بەشی 31 لە ڕۆمانی شەش ساڵ لە ناو ژنە وەحشییەکانی ئەمازۆن، لاپەڕە 303. ئەوان توانای قسەکردنیان لەدەست دابوو بۆ ئەوی وەڵامیان دابێتەوە، یەکێک لەوان سەری وەک پشتڕاستکردنەوە بۆ قسەکانی یوری تەکان دا. دواتر یوری دەستوری پێدان پێستی ئەورانگوتان داماڵن و لاشەکەی داشارن. لەم بارەوە وتی، ئەگەر لاشەکەی بەم شێوەیە لێرەدا بمێنێتەوە، ئەورانگوتانەکانی تر تۆڵە دەستێننەوە و ئێوە دوو کەس کە لە مایلادان و لێوەیان نزیکن دەکوژرن. باشترە پێستەکەی داماڵن و جەستەکەی لە ژێر خۆڵدا وەشارن و کەمێک گژوگیا و دووکەڵ کەن تا بۆنی خوێنی ئاورانگوتان بە لووتی ئاژەڵەکانی تردا نەگات. هەستی بۆنکردنی ئەم ئاژەڵە زیاد لە ڕادە بەهێزە و لە بۆنی خوێنەوە هەستی هەموو شتێک دەکات. پێستەکەی وشک بکەن و بیدەن بە لئۆنا، ئەو بۆمانی ڕادەگرێت. پاسەوانەکان بە ئیشارەی سەر و دەست دڵنیاییان کردەوە و بەڵێنیان پێدا کە دەستوورەکانی جێبەجێ دەکەن. بەم شێوەیە بە خەیاڵێکی ئاسوودە و بەرەو قەراغی ڕووبار شوێنێک کە پێشتر بەلەمەکەمان تیا حەشاردابوو، بەڕێ کەوتین. لەوێوە تا شوێنی حەشاردانی بەلەمەکە زۆر دوور نەبوو، بەڵام چونکە ئیتر هەستمان بە مەترسی نەدەکرد و لە پاسەوانەکانی مایلا ئاسوودە بووین، دوورییەکەمان بە گەڕان و سەیرکردن بڕی و لەسەر هەر دیمەنێکی جوان چەند خولەکێک دەوەستاین و سەیرمان دەکرد. نزیکەی کاتژمێرێک بەم شێوەیە تێپەڕی گەشتبووینە نزیک ڕووبار و ئەگەر لە بەرزایەکانی ڕووبەڕوو دواتر لە دەربەندەکەی پشتی تێپەڕینایە دەگەیشتینە تاڤگەکانی ڕووبار و دوای ئەوەش بە بەستێنی ڕووبار. لەم شێوەشدا تێپەڕین لە تەپۆڵکەی سەرسەوز و دەربەندەکەی پشتی شتێکی چاوەڕوانکراو بوو. لەسەر نووکی تەپۆڵکەکە بووین کە دەنگی بیستنی چەند دارێکمان لە خوارەوە 20. دەنگی شکانی دارەکان لە شوێنێکەوە بوو کە ئێمە چەند خولەک پێشتر لێی تێپەڕ بووبووین. ئەوێ لە بەرامبەر هەڕەشەی بادا بوو، نە لافاو و ئاوی ڕووبار و هەر بۆیە بووە هۆی سەرسوڕمانی ئێمە. یوری وەستا و چاوە ڕەش و نیگا کاریگەرەکانی لە خوارەوە دەبڕی، پەڕینی ڕەنگی نیشانی دا هەستی بە شتێک کردووە و هەستی بە مەترسییەک کردووە، بەڵام چونکە عادەتی بوو پێش دڵنیایی قسە نەکات هیچم نەپرسی، چونکە دڵنیا بووم وەڵامی ڕاست ناداتەوە. یەک دوو خولەک تێپەڕی دەنگەکان دووبارە بوونەوە و یوری بە خێرایی خۆی لە پشت دارێکی کۆندا داشارد و بە دەنگێک کە ترسی پێوە دیار بوو پێشنیاری کرد کە خۆم داشارم. هێشتا لە هیچ حاڵی نەبووبووم، بەڵام لەگەڵ ئەوەشدا خۆم لە پشت دارێک داشارد و خۆم حەشاردا. لەگەڵ سەیرکردن یوری تفەنگەکەی خستە سەر دەست و میلی هێنایەوە. تازە دەمم بۆ پرسیارکردن کردەوە کە لە خوارەوە و لە ناو لق و گەڵای دارە چڕەکان کە لەوێدا بوون سێبەری سوور ڕەنگم بینی و هەموو شتێکم بۆ دەرکەوت. دەستەیەک ئەورانگوتان لە ڕەگەزی هەمان ئاژەڵ کە گوژرابوو بە دواماندا هاتن، وەک کەسێک دەستی لە وایەری کارەبا درابێت، هەموو ئەندامەکانم کەوتە لەرزین. هەناسەم توند ببوو، دڵم بە شێوەیەک لێی دەدا کە دەتوت دەیەوێت لە ناو سینەم بێتە دەر. بەم حاڵە و بە دەنگێکی لەرزان و گیراو وتم، با هەڵێین! بۆ وەستاوین؟ ژمارەیان زۆرە. پرسی، دەیانبینی؟ وتم، تا ئێستا چواریانم بینیوە، ڕەنگە زۆرتر بن، زووکە. وتی، ڕاکردن بێ ئەنجامە، ئەوان وازمان لێ ناهێنن، دەبێت بیر لە فێڵێک بکەینەوە. وتم، چ فێڵێک؟ بە خێرایی دەستی یوریم گرت و بە دوای خۆمدا کێشامە خوار. ئاژەڵەکان بە خێرایی دەهاتنە سەر و ئێمە بە خێرایی لەو لای تری تەپۆڵکە دەڕۆشتینە خوار. بەم بەراوردکردنە کاتێک ئێمە گەیشتینە کۆتایی دەربەندەکەی لای تاڤگەکان، ئەوان لە بەرزاییدا بوون و بە جوانی ئێمەیان دەبینی. ئەگەر چەند خولەکی تر لە پشت تەپۆڵکە درەنگیان بکردایە ئێمە خۆمان بە بەلەمەکە دەگەیاند و لە ئاومان دەدا، بەڵام بەداخەوە درەنگ ببوو. ئەورانگوتانەکان دەنگی سەیروسەمەرەیان لە خۆیان دەرهێنا. دەتوت دەیانەوێت هەر لەوێوە هەڵماندڕن و بمانخۆن. بە یوریم وت، خێراکە، لە بەلەمەکە زۆر دوور نین. قسەکە لە دەمما تەواو نەبوو، چونکە لەم کاتەدا بارانی بەردبارین دەستی پێ کرد. ئەو ئاژەڵانە بەردی گەورە و بچووکیان بۆ دەهاویشتین، بچووکترین بەردێک کە دەهاتە خوار بە ئەندازەی شووتییەک بوو، ئەگەر یەکێک لەو بەردانە بەر سەری من یان یوری بکەوتایە چی دەبوو؟ بە خێرایی خۆمان خستە سەر زەوی و لە پشت گیاکان خۆمان حەشاردا و بەڵام خۆشاردنەوە سوودی نەبوو، چونکە ئەوان بەردیان بۆ هەر شوێنێک دەهاویشت و، ئێمە لە هەر شوێنێکی بێ قەڵغاندا بووینایە لەبەر دەم مەترسیدا بووین. مەترسی سات بە سات زیاتر دەبوو. چەند دانە لە ئەوراگوتانەکان درێژەیان بە بەردباران دا و ئەوانی تر سەرەوخوار بوونەوە تا بمانگرن. وێنەکردنی ئەم دیمەنە ترس ئەنگێزە بۆ ئێمە کە لە شوێنێکی گەرم و نەرمدا دانیشتوون، بە خوێندنەوەی ئەم دێڕانە سەرقاڵن بە دڵنیاییەوە زۆر ترسی نییە. بە دڵنیاییەوە هەرچەندە توانای بیرکردن و وێنەکردنی بەهێزتان هەبێت، ناتوانن بزانن من و یوری لەو کاتەدا چ حاڵێکمان بوو، چ خولەک و کاتژمێرێکمان بەسەر برد. بگوزەرێین. لەو بارودۆخە ترسناکەدا کە سات بە سات ئەوراگوتانەکان لێمان نزیک دەبوونەوە، لەناکاو یوری وتی. ئێمە چەند ئەحمەقین، بۆ لێرەدا خەوتووین؟ چاوەڕێی چین؟ سەری خۆم بردە دواوە و بەردێکی دە کیلۆیی کە بەرەو سەرم دەهات کەوتە سەر زەوی و بە خێرایی پرسیم، بۆ کوێ بڕۆین؟ چی بکەین؟ یوریش بە نۆرەی خۆی تەواو چەندین بەردی لە خۆی دوور کردەوە و وتی، ئێرە شوێنێکی مەترسیدارە، هەرچی بەرد بهاون جوان نیشانەیان گرتبێت، چ خراپە ڕاستەوخۆ بەرەو ئێمە دێت. دەبێت شوێنەکەمان بگۆڕین و بە شێوەیەکی کاتی خۆمان لەم مەترسییە دوور کەینەوە. سەیرێکی سەروخوارم کرد، چەندە ئەورانگونتانەکان بەرەو لامان دەهاتن، بەردە گەورەکانی سەر ڕێگاکەیان هەڵدەکەند و دەیانهاویشت. یوری وتی، دەبینی ئەوان دڵنیا بوون کە ئێمە ڕاناکەین و تەسلیم بووین، کەمێک هێواشتر دێن؟ دەبێت لەم دەرفەتە کەڵک وەربگرین. من کە لە ئارەقا خووسا و لە ترسا دەلەرزیم بە بێ هیوایی وتم، دەبێت چی بکەین؟ زوو بیڵێ گەشتن، ڕزگارم کە! یوری لە هەمان کاتدا کە خوێنساردی خۆی دەپاراست و چەندین جار ئەم خوێنساردیەی ئێمەی لە مردن ڕزگار کردبوو لەو کاتەشدا وای نیشان دەدا ئارامە و یان لە ڕاستیدا نەدەترسا لە وەڵامدا وتی دەبێت لەو لای تری دەربەندەکە بڕۆینە سەر ئەم ئاژەڵانە قورسن و ئێمە سووک بە هەمان ئەندازە کە لە هاتنە خوارەوە چالاکن لە سەرکەوتن لاواز و سستن بەڵام ئێمە کە کەمێک حەساوینەوە باشتر ڕادەکەین. بە خێرایی قسەکەیم پچڕاند و وتم بێسوودە ئەم کارە زۆر مناڵانەیە. یوری بە توڕەیی و توندیی کەم وێنە لە شوێنەکەی خۆی تا نیوە هەستا و وتی، سپی پێستەکان هەمیشە ترسنۆکن. ئێستا کاتی ئەم قسانە نییە دەبێت خێرا ڕاکەین. عەقڵانە نییە دانیشین و خۆمان بە دەست ئەم دێوە بێ شاخ و کلکانە بسپێرین. ئەگەر بڕیارە بمرین دەبێت پیاوانە بمرین. نە وەک پیرێژن بێ بەرگری تەسلیم بین. ئەمەی وت و بێ ئەوەی چاوەڕێی وەڵام یان بۆچوونی من بێت لەولاتر ڕۆیشتە سەر. سەرولێژییەکی توند و مەترسیدار بوو. کەمتر شوێنی پێ دەست دەکەوت، بەڵام یوری وەک مریشک هەڵدەگەڕا و هەندێک کات ڕیشە گیایەکی دەگرت و هەناسەی دەکێشا و دەستی بە ڕۆیشتن دەکردەوە. یوری ڕۆیشتە سەر و ئەورانگوتانەکانیش دەهاتنە خوار، کاتێک یوری ڕایکرد، ئەوان خێرایی خۆیان زیاد کرد و ئەو سیانەش کە بەردیان دەهاویشت سەروخوار بوونەوە و تا پەیوەستی ئەوانی تر بن. ئێستا منیش کاری خۆمم دەزانی و لەبەر ئەوەی بەردباران نەما بە خێرایی لە شوێنەکەم هەستام و بە ڕێگای یوریدا ڕۆیشتم. هەڵبەت ئەم ڕێگایە زیاد لە ڕادە دژوار بوو، منی هیلاک کرد. بەڵام چونکە مەرگ چەند مەترێک لە پشت سەرمەوە بوو، لێی ڕام دەکرد و ڕۆیشتمە سەر. ئێستا خێرایی من لە یوری زیاتر بوو، سات بە سات لێی نزیک دەبوومەوە. تا چەند خولەک دەرفەتی ئەوم نەبوو پشتە سەری خۆم سەیر بکەم، چونکە وامزانی ئەو یەک دوو چرکە چەندین مەتر دەمخاتە دواوە و ئەورانگوتانەکان نزیک دەکاتەوە. گەشتبوومە نیوەی سەروولێژییەکە و لە یوری زۆر نزیک ببوومەوە و کە وەستام، من بۆ تازەکردنەوەی هەناسە و چەند هەناسەیەکی قووڵ ئاوڕم دایەوە، کە سەیری خوارەوەم کرد، پێش ئەوەی چاوە خۆڵاوی و هیلاکەکانم دواوە ببینێت، چەند دەنگێکی سەیرم دەبیست. دەزانن ئەو دەنگانە لە دەنگی چی دەچوو؟ قەت دەنگی گای سەربڕاوتان بیستووە؟ ئەگەر گامێشێکی گەورە بەهێز سەر ببڕن و سەری بە نیوەکاری بەجێ بێڵن، ئەو داماوە قوربانیکراوە چۆن هەناسە دەکێشێت و دەمرخێنێت؟ دەنگێک کە من بیستم هاوشێوەی ئەو دەنگە بوو کە پشتمی لەرزاند، چونکە هەستم کرد مەترسییەکی گەورە بەدوامەوەیە، لەبەر ئەوەی دەرفەتی بیرکردنەوەی زۆرم نەبوو، بە خێرایی ئاوڕم دایەوە و دەست بەجێ قیژاندم و ڕۆیشتمە سەر. دەزانن چیم بینی؟ یەکێک لە ئەورانگوتانەکان لە دوا هەنگاوی پشتە سەرمدا بوو، بە هەناسەبڕکێ وەک دێوێک دەهاتە سەر. ڕەنگە ئەگەر دەستی درێژ کردایە بیتوانیایە من بگرێت، بەڵام بە خۆشحاڵییەوە ئەم کارەی نەدەکرد. قیژەکەی من سەرنجی یوری ڕاکێشا و ئەو بە خێرایی گەڕایەوە و تفەنگەکەی خستە سەر دەست. ناتوانم باسی بکەم یوری بە چ خێراییەک تەقەی کرد. خێرایی کارەکەی سەیر و نەشیاو بۆ باوەڕپێکردنە. تەنیا دەنگی گولەم بیست و دواتر هەستم کرد کێوێک لە پشت سەرم هەڵکەندرا و کەوتە سەر زەوی. کاتێک ئاوڕم دایەوە بینیم گولەکە لە کەلەکەی چەپی ئاژەڵەکە ڕۆیشتۆتە ناو، دەست بەجێ دڵی کون کردووە و کوشتویەتی. ئەورانگوتان لە پشت سەری من کەوت و مرد، بەڵام یەکی تر هاتە سەر. ئەویش بە پێنج مەتر دووری لە پشتە سەری من بوو، نەڕەیەکی مەترسیداری کرد، چەند هەنگاوی بەرز خۆی بە من گەیاند و بەری دەستە پان و درێژەکەی خۆی بۆ گرتنی من درێژ کرد. ڕەنگە پێش گەشتنی ئەو، دەمتوانی چەند مەترێک دوور کەومەوە، بەڵام توانای ڕاکردنم لێ سەندرابوو، وەک چۆلەکەیەک لە لایەن مارەوە گەمارۆ درابێت، لە شوێنەکەمدا مامەوە. دەستی ئاژەڵ نزیک بوو ملم بگرێت، کە تەکانێکم بە خۆم دا و بە قەمە تیژەکەی خۆم چەند جارێک کێشام بە دەستیدا و خۆم کێشایەوە دواوە. دەستی بریندار ببوو خوێن فیچقەی دەکرد وەک مناڵێک کە زەردەواڵە پێوی دابێت، دەستی بردە ناو دەمی و خوێنەکەی لستەوە و دووبارە هێرشی هێنا. لەم ماوە کورتەدا دەرفەتم دەست کەوت و چەند مەترێک ڕۆیشتمە سەر. یوریش بۆ یارمەتیدانم هاتە خوار. بە خۆشحاڵییەوە دارێکی کۆن وەک پشتێن لەسەر تەپۆڵکەکە بوو. ئێمە هەردووکمان خۆمان گەیاندە پشت دارەکە، خۆمان خستە پشت گیاکان. لقێکی گەورەی دارەکە بە پەل و پۆکانی خۆی لەسەر سەری من خوار بوویەوە و. ئەم پەلە ببووە هیوای من، چونکە باڵای ڕێگەی پێ نەدەدا بچەمێتەوە و لە ژێریەوە تێپەڕین. لەم کاتەدا شتێک لە ناکاو وەک کێو بەر ڕوخسارم کەوت، دنیای لەبەر چاو لێڵ کردم. زەڕبەی ئەو شتە کە نەرم و لووس بوو، ئەوەندە توند بوو کە چاوێکم نزیک بوو بێتە دەر، بە قیژاندن چاوی خۆم گرت و ڕۆیشتمە دواوە. لە هەمان کاتدا کە هەستم کرد تفەنگەکە لە دەستم دەرچوو، گومانم کرد ئەورانگوتان سیلاحەکەی لێ گرتم. بە دژواری چاوەکانم کردەوە، تێگەیشتم کە یوری ئەم کارەی کردووە، خۆی خستۆتە سەر ڕێگای من. بۆ یوری تەقەی نەکرد. تەپوتۆز هەستابوو، ئەورانگوتان بە دەوری خۆیدا دەسووڕا. و شتێکی درێژی دەسووڕانەوە و دەیکێشا بە دار و بەرددا. ورد بوومەوە و بەو پەڕی سەرسوڕمان بینیم مارێکی بوئای گەورە بە درێژایی دە مەتر کە لە سکیەوە نیو مەتر دەبوو پەلاماری ئەورانگوتانی داوە و ئەو دوو ئاژەڵە پێکەوە شەڕ دەکەن. مارەکەش خۆی بە مندا کێشابوو، بە شادمانییەوە نەیتوانیبوو بمگەزێت یان بریندارم بکات. ماری بوئا ترسی گەستنی نییە و یان ئەگەر هەیبێت زۆر کەمە، لەناو هۆزە وەحشییەکاندا ئەوانەی لەناو جەنگڵدا دەژین ڕەنگە کەس نەبێت گەستن و پێوەدانی ماری بوئای بینیبێت. ئەم مارە گەورە و ترسناکە کە سەری بچووک و چاوی ورد و درەوشاوەی هەیە، زیاتر بە هێزە تایبەتیەکەی خۆی مرۆڤ یان ئاژەڵ دەخنکێنێت و دواتر بە ئاسانی قوتی دەدات. مرۆڤێک بە ئاسانی لە ناو سکی ئەم ئاژەڵەدا جێگەی دەبێتەوە و دواتر هەرس دەکرێت و تەنانەت ئێسکەکانیشی نامێنێتەوە. لەو کاتەدا چاوم بە ماری بوئا کەوت هەستم کرد چ مەترسییەکی گەورەم پشت سەر ناوە. نزیک بوو لە شادمانیدا بگریم و دەست بە سەماکردن بکەم، بەڵام لەوێ لەو بارودۆخەدا بۆ ئەو کارانە گونجاو نەبوو. هەر سات ئەگەری ئەوە بوو یەکێک لەو دوانە بەسەر ئەویتردا زاڵ بێت و ببێتە سەروەختی ئێمە. ئورانگوتان لە شەڕ لەگەڵ بوئا توانایەکی سەیری بوو، بە خێرایی دەسووڕا و مارەکەشی دەسووڕاند و لەم ناوەدا چاوبار سەر و سکی دەکێشا بە دار و بەرددا و هەوڵی دەدا دەرفەتی چالاکی بەو مارە نەدات، بەڵام ئەویش لە کارەکەی خۆیدا بە توانا بوو، باش دەیزانی چی دەکات. بۆ ئێمە سەیرکردنی ئەم دیمەنە ترس ئەنگێزە و لە هەمان کاتا سەرنجڕاکێش بوو، چونکە نەماندەزانی بە چی کۆتایی پێ دێت. پشتمان دەلەرزی و بەوپەڕی سەرسوڕمان سەیری یەکمان دەکرد. بە یوریم وت، لەم دەرفەتە کەڵک وەرگرە و ئەورانگوتان بە گوللە بپێکە. ئەگەر مارەکە بکوژیت ئەورانگوتان بە دواماندا دێت و دەمانکوژێت. یوری وتی، ئەم کارە باش نییە، چونکە ماری بوئا ڕەحم و بەزەیی ناناسێت. کاتێک ڕکەبەرەکەی لە پێ خست تازە بۆ تێرکردنی سکی بە دوای ئێمەدا دێت. بە سەرسوڕمانەوە پرسیم، مەگەر مار دەتوانێت وەک ئاژەڵەکانی تر بە دواماندا بێت؟ وتی، ترسی مار لە ئاژەڵە وەحشیەکان زیاترە و بە هەمان ئەندازە خێراتر دەتوانێت نێچیرەکەی بگرێت و لە پێی بخات. ئەم مارە هەر جارە قەپ دەخوات و دواتر وەک ئیسپرینگێک کە کرابێتەوە لە شوێنەکەی دەپەڕێت و دەیان مەتر لەولاتر دەکەوێت و لەم شێوەشدا دەبێت بزانین چەند بە ئاسانی خۆی بە ئێمە دەگەیەنێت. کاتێک ئێمە سەرقاڵی ئەم وتوێژانە بووین لەناکاو دەنگێکی مەترسیدار بیسترا. دەنگی ئەورانگوتان بوو، هەردووکمان قسەمان پچڕی و سەیری دیمەنی شەڕەکەمان کرد. ئێستا ئەورانگوتان نەدەسوڕایەوە. ڕەنگە توانای قیژاندنیشی نەبوو، دیمەنێکی سەیر بوو کە وەسفکردن و باسکردنی بە پێنووس و لەسەر کاغەز ئەگەری نییە و تا کەسێک نەیبینێت ناتوانێت بە جوانی لە زەیندا وێنەی بکات. مار لە دەرفەتێکی کەم کەڵکی وەرگرتبوو کلکی لە دارەکە گیر کردبوو. هێزی ئەورانگوتان ئەوەندە زۆرە دەتوانێت بە زەڕبەیەکی دەست دارێکی چەندین ساڵە هەڵبکەنێت و بیشکێنێت، بەڵام لەم کاتەدا لە هەڵکەندنی مارەکە ناتەوان دەهاتە بەرچاو. مارەکە کەم کەم خۆی کورت دەکردەوە و لە دارەکە دەئاڵا. ئەورانگوتان بە پێی غەریزەی سەرپشتی خۆی دەیزانی ئەگەر سەری مارەکە بەر بدات لە چاوتروکانێکدا دەمرێت و دەبێتە پارووی ماری بوئا. بۆیە تا ئەو شوێنەی هێزی بوو لە کێشران ڕێگری خۆڕاگری دەکرد. مار لەم لاوە دەکێشرا و ئەورانگوتان لەولاتر. ئەم تاقیکردنەوەی هێزە ئەوەندە درێژەی کێشا کە سەرەنجام توانای ئەورانگوتان تەواو بوو دەستەکانی سست بوون. لەم کاتەدا مار لەناکاو کلکی خۆی کردەوە و بە کلکی زەڕبەیەکی وای لەسەر ئەورانگوتان دا کە ئەو ئاژەڵە بەو جەستە قورسەوە لە زەوی هەڵکەندرا و نزیکەی هەشت مەتر ئەولاتر کەوتە سەر زەوی. سەری مارەکەی بەر دابوو بەڵام دەرفەتی ئەوەی دەست نەکەوت لە شوێنەکەی هەستێت و خۆی بۆ بەرگری یان ڕاکردن ئامادە بکات. چونکە مارەکە وەک یوری وتبووی قەفی خوارد و دووری خۆی لەگەڵ نێچیرەکەی بە پەڕینێک بڕی و خۆی لە دەوری ئەورانگوتان ئاڵاند. دەنگی هاواری یەکەم سەرنجی ڕاکێشاین. بەهۆی بەرکەوتنی زەربەی یەکەم و فڕێدان بوو، ئەورانگوتان دواتر نەیتوانی بقیژێنێت چونکە مار خۆی لە دەوری ئاڵاند و ئەوەندەی زەخت لێکرد تا ئێسقانەکانی شکا. باوەڕ بکەن دەنگی وردبوونی ئێسقانەکانیمان بیست و بینیمان چۆن لەناو چوو. ئەورانگوتان گیانی دا و مار بە بێ درەنگ سەرنجی بۆ لای ئێمە ڕاکێشا و خۆی بۆ ئەملاولا هەڵدا. ئەم کارەی ئەوەندە بە خێرایی ئەنجامدا ئەگەر یوری بەرگری نەدەکرد کارمان تەواو بوو. من و یوری چارەنووسی ئەورانگوتانمان پێ دەبڕا، جگە لەوەی لە ناو سکیدا جێگەمان دەکرد. یوری وەک دێوێکی وەحشەتناک و ئاژەڵێکی دڕندە تفەنگەکەی فڕدا و قەمە تیژەکەی لە دەست من سەند و ڕۆیشتە پێش. پەڕینی یوری بووە هۆی بزاندنی مار و مار دووبارە قەفی خوارد و ئامادەی پەلامار بوو. یوریش قاچەکانی بە دووری نیو مەتر کردەوە و قەمەکەی لە دەستی دەجوڵاند. لە ترسا دەلەرزیم و نەمدەتوانی چی بکەم. شەڕ لەگەڵ ماری بووآ گاڵتە نەبوو. من 99 لەسەد دڵنیا بووم یوری لەم شەڕەدا دەدۆڕێت و دەکوژرێت. ئەم گومانە دەیترساندم و دەیلەرزاندم. لە ئارەقدا خووسابووم و لە ترسا وزەی لەسەر یەکدانی پێڵووەکانیشم نەبوو. مار قەفی خوارد. سەری هێنایە پێش و بە یەک جووڵە پەڕی. من کێشرانی مارم لەسەر هەوا بینی و دواتر هەستم کرد کە یوری بە خێرایی جێگاکەی گۆڕی و ئیتر نەمزانی چی بوو. چونکە لە ترسی ئەوەی نەوەک کلک یان سەری مارم بەرکەوێت ڕۆیشتمە دواوە. شەڕێکی قورس لە نێوان یوری و بوئا دەستی پێ کرد و یوری چەند برینێکی لە جەستەی مارەکە دروست کردبوو. چەند شوێنێکی هەڵدڕیبوو لە شوێنە هەڵدڕاوەکان گۆشتێکی سپی ڕەنگ بێزارکەر دەرکەوتبوو. من لای خۆم بەراوردم کرد ئەگەر یوری زەڕبەیەکی بەهێز لە سەری مارەکە بدات کاری تەواوە و مارەکە دەکوژرێت. مار لەگەڵ ئەو برینانەی هەڵیگرتبوو لە پەلاماردان وازی نەدەهێنا و کێشان کێشان بۆ لای یوری دەپەڕی و بۆ ئەوەی لە کارەکەی خۆی دڵنیا بێت کلکی بە دارەکەوە بەستبوو. پەلاماری دەدا. یوری ئێستا دەرفەتی باشتری بۆ هێرشکردن بوو، لەگەڵ ئەوەی ئارەق لەسەر ڕوخساری دەباری، نزیکەی کاتژمێرێک شەڕ لە نێوانیاندا درێژەی بوو، تا ئەوەی یوری قاقایەکی بەرزی کێشا و قەمەکەی فڕێدا. ئەمە پێکەنینی سەرکەوتن بوو، کە لەو شوێنە بێدەنگەدا دەنگی دەدایەوە و نەمانی ترسی ڕادەگەیاند. من هەستم بەوە کرد مار هێشتا لە دارەکە ئاڵاوە و تەکان دەخوات، بۆیە سەرم سوڕما، پرسیم. چی بوو؟ چیت کرد؟ یوری بە بەری دەستی ئارەقی ناوچاوی سڕی و وتی، سەرم بڕی. سەیری کە. سەری مار لە چەند هەنگاوێکدا لەسەر زەوی کەوتبوو، هێشتا هەڵبەز و دابەزی دەکرد. زمانە درێژ و ترسئەنگێزەکەشی هەندێک جار دەردەکێشا و دەیبردە ناو. جەستەی بێ سەری لە دارەکەوە ئاڵابوو، دەکرایەوە و نیشانی دەدا هێشتا گیانی نەسپاردووە. یوری بێ ئەندازە هیلاک ببوو، لای دارێک دانیشت و پاڵی پێوە دا و چاوەکانی بەست. پرسیم، بۆ دانیشتووی؟ زوو کە با بڕۆین. وتی، بوەستە. یەکەم زۆر ماندووم، دووەم برسیمە و سێیەم دەبێت پێستی ئەو مارە داماڵم تا ئەگەر زیندوو گەڕامەوە بۆ دنیای پێشکەوتوو بۆ هاوسەری داهاتووم جانتا و پێڵاوی لێ دروست بکەم. منیش دانیشتم. کەمێک لەبارەی پێستی مار قسەمان کرد تا هیلاکیمان نەما، بەڵام لەوێ هیچ شتێک بۆ خواردن گیر نەدەکەوت و بە ناچاری بە سکی برسی و بەرەو ناو جەنگەڵ و قەراغ ڕووبار بەڕێ کەوتین. لەبەر ئەوەی برسی بووین و نەماندەتوانی بە خێرایی بڕۆین، بەڵام چارەیەک نەبوو، دەبوا خێرایی هەنگاوەکانمان زیاد بکەین و ئەم کارەشمان کرد و بە سکی برسی و جەستەیەکی ماندوو و ڕۆحێکی پەرێشان بە خێرایی بەرەو قەراغ ڕووبار ڕۆیشتینە پێش. تا ئەوەی گەیشتین و بەلەمەکەمان لە ناو گیا و قامیشەکاندا دۆزییەوە، هەندێ کات یوری سەوڵی لێ دەدا و هەندێ کات من، بەڵام شتێک کە ئێمەی زیاتر هیلاک دەکرد ئەوە بوو ناچار بووین بە پێچەوانەی ڕەوتی ئاو سەوڵ لێ بدەین و بڕۆینە سەر. بە هەر شێوەیەک بوو ئەم کارەشمان کرد و گەیشتینە ئەو شوێنەی سەرەتا لەوێوە بەڕێکەوتبووین و ئەو شەوە لە جەنگەڵدا ماینەوە و بەیانی ڕۆژی دواتر بەرەو هۆز بەڕێکەوتین. لەوێوە یەک یەکی دانیشتوانی هۆز ژنان دەبینران و ئەوان چونکە ئێمەیان دەناسی لەوەی ئێمەیان بەو بارودۆخە پەرێشانە دەبینی سەریان سوڕمابوو. لە نزیکی هۆز یەکێک لە ژنان کە هاوڕێی لئۆنا بوو خۆی بە ئێمە گەیاند و بە هێواشی وتی. موناک بە دواتانا دەگەڕێت و زۆر تووڕەیە. ڕەنگ لە ڕوخسارم پەڕی و بە ناڕەحەتی پرسیم، بۆ؟ ئێستا لە کوێیە؟ وتی، نازانم بەڵام ئێستا لە پەرستگایە و سەرقاڵی دوعاکردنە. جاری پێشووش کاتێک دەیویست یەکێک لە مێردەکانی خۆی بکوژێت ڕۆیشتە پەرستگا و سەمای دەکرد و دوعای کرد. گومان دەکەم مەترسییەک هەڕەشەتان لێ دەکات. لەگەڵ بیستنی ئەم ڕستە لە ئارەقدا خووسام. لە ڕاستیدا دەبێت بڵێم لەم ماوەیەدا ئێمە ژیانمان نەدەکرد، بەڵکو بۆمان بڕابوویەوە کە کۆمەڵێک ڕووداوی خوێنین پشتسەر بنێین. هەرچی پێش دەهات ئازاردەر. سەرەتا کاتی سەفەر لەگەڵ چێژبینینی دیمەنە جوانەکان و خۆشگوزەرانی هاوڕێ بوو، بەڵام لە کاتێکەوە ڕووبەڕووی موناک ببووینەوە، ئەو عاشقی من بوو، تووشی حەسادەت، بارودۆخی ژیانمان گۆڕا و شیرینی لە چێژ و ئارامی لە ژیانمان بڕا. تا شوێنێک حسێبی تێپەڕینی کات و سات و بەسەرچوونی شەو و ڕۆژمان لە دەست دابوو. ببووینە ئاژەڵێکی جەنگەڵی. من حسێبێکی ترم دەکرد بەڵام موناک حسێبێکی تر. ئەو سەرۆکی ژنانی ئامازۆن بوو. تێنەدەگەیی من گەشتیارێکم و نابێت وەک غوڵامی هۆز و نۆکەرەکانی هەڵسوکەوتم لەگەڵ بکات. بەڵام نەمدەوێرا ئەم بابەتەی لەگەڵدا باس بکەم و بڕیاری لەسەر بگرم. ڕەنگە بتوانن گومان بکەن خواستەکانی ئێمە دوانە چەندە جیاواز بوو. تا چ ڕادەیەک لە ژیاندا دەمانتوانی بە ئاواتەکانی خۆمان بگەین. جیاوازییەکی تر لە نێوان من و موناکدا بوو، ئەو دەیتوانی بە ئاسانی هەر بڕیارێک لەبارەی منەوە بگرێت و بە هەر شێوەیەک بیەوێت سزام بدات. بەڵام من توانای هەناسەکێشانم نەبوو، تەنانەت خاوەن ئیرادە و دەسەڵاتی خۆم نەبووم، چ بگاتە ئەوەی ئەو بخەمە سەر ڕێگە و حەزەکانی خۆم. بەهەرحاڵ ئەو ساتەی لەگەڵ ئەو ژنەدا لە جەنگەڵ ڕووبەڕوو بوومەوە، ئەم هەواڵە پڕ ئازارەم لە زمانی 20. بەشی 32 شەش ساڵ لە ناو ژنە وەحشییەکانی ئامازۆن، لاپەڕە 314. ژنی ئاماژە پێدراو ئەمەی وت و بە خێرایی لە ناو دارەکانی جەنگەڵ ون بوو ڕۆیشت. من و یوری تا چارەکە کاتژمێرێک بێدەنگ لە شوێنی خۆماندا وەستابووین و زمانی قسەکردنمان نەبوو. لە نێوان ئێمەدا نیگا ئاڵوگۆڕ دەکرا و بەم نیگایانە خراپی بارودۆخمان لە یەکتر دەگەیاند. بێدەنگی درێژەی بوو تا ئەوەی یوری وەک هەمیشە هەنگاوی یەکەمی هەڵگرت و بازوومی گرت و بە دەنگێک کە هێزی ڕۆح و ورەی دڵی نیشان دەدا وتی، بێهۆ دەترسیت. ڕەنگە دۆعاکردنی ئەو لە پەرستگا هۆکارێکی تری هەبێت و پەیوەندی ڕۆشتن بە مایلاوە نەبێت. ئاوی دەمم قوت دا وتم، دڵنیام بەرامبەر بە ئێمە بڕیارێکی مەترسیداری گرتووە و لە دیداری من لەگەڵ لئۆنا ئاگادار بۆتەوە. یوری هەواڵی دەدا لەم گومانە دوورم کاتەوە، بەڵام ئەگەری نەبوو. من لەسەر باوەڕەکەم سوور بووم و لەم بارەیەوە وتم، هەرچی بێت من ورەی ڕۆشتنە ناو هۆزم نییە، تەنانەت توانای ڕووبەڕووبوونەوە لەگەڵ موناک لە خۆمدا نابینم. بێهۆش هەوڵ دەدەیت و من لێرەوە بەرەو قەراغی جەنگەڵی باران دەڕۆم و لە سنووری دەسەڵاتی موناک دەڕۆمە دەر. یوری قاقا پێکەنی و وتی، نیگەران مەبە. دڵم ڕوونە و پێم دەڵێت کە موناک هێشتا تۆی خۆش دەوێت. وتووێژی من و یوری نزیکەی کاتژمێرێکی خایاند و لە ئەنجامدا نەیتوانی من بۆ ڕۆشتن بۆ هۆز ڕازی بکات و ناچار تەسلیمی بۆچوونی من بوو. بڕیارمان دا لە چاوەڕوانی ڕووداوەکانی داهاتوو لە ناو جەنگەڵدا بمێنینەوە. زۆر باشە. مانەوە لە جەنگەڵ بڕیاری لەسەر درا، بەڵام نەمانزانی لە کوێ بژین کە بتوانین هەم بینەری بارودۆخ بین و هەم لە زیانیش بەدوور بین. جەنگەڵ مەرە و سنووری بۆ نەبوو. ئەگەر وابوایە دەمانتوانی لە سنووری دەسەڵاتی موناک بڕۆینە دەر و بچینە شوێنێکی تر. لەوێ موناک بە یارمەتی ئەو پیاوە بەهێزانەی لە بەردەستیا بوو ئەیتوانی هەموو کارێک بکات و دۆزینەوەی ئێمە لە جەنگەڵ لە هەر چرکەیەکدا کارێکی ئاسان بوو، چونکە ئەو بۆ هەموو شوێنێک دەڕۆشت و کاری کرد و لە هەر شوێنێک ئیرادی دەکرد و هەنگاوی هەڵدەگرت. تەنانەت بۆ کوشتنی من ئەوەندەی دەسەڵات بوو هەموو جەنگەڵ بسووتێنێت تا من لە ناو کڵپەکانی ئاگردا گرفتار بم و بسووتێم و ببمە خۆڵەمێش. مناک من باشتر لە هەر کەسێکی تر دەمناسی. ئەو ژنێکی جوان بوو، وەک هەموو ژنە جوانەکانی دنیا دڵێکی ڕەق، ڕۆحێکی تاریک و سەرشێتییەکی حەسوودی لە خۆڕازی بوو. لە ڕەحم و بەزەیی هیچ تێنەدەگەیشت و ویژدانی نەدەناسی و ڕەنگە دڵڕەقترین ژنی دنیاش دەژمێردرا. ئەوەندە ڕقاوی بوو ئەگەر هەزار ساڵیش تێپەڕیایە منی لەبیر نەدەکرد و تا گیرۆدەی نەدەکردم لەناوی نەدەبردم، ئارامی نەدەگرت. بەم بڕیارە لەو ڕێگاوە لێی هاتبووین گەڕاینەوە. لە ڕێگادا بیرم دەکردەوە و بە پێچەوانەی جارەکانی تر هەستێکی ترم بوو. دەتوت دەستێکی بەهێز دڵم لەناو پەنجەکانیدا دەگوشێت و چنگی لێ دەگرێت. یوری چەند هۆکارەکەی پرسی و سەرەنجام وتی، گومانم نەدەکرد ئەوەندە ترسنۆک بیت. لە وەڵامی ئەم قسەیە ناچار پەردەم لەسەر بێدەنگی و ئەندێشەی خۆم هەڵماڵی و وتم، نیگەرانی مناڵەکەم. یوری دەتوت لە هەموو شتێک بێ ئاگایە وتی، کامە مناڵ؟ باسی کێ دەکەیت؟ مناڵی من و موناک، کچێکی جوان و نازدارە، دەترسم موناک بیکوژێت. ئەو مناڵەی یاری لەگەڵ دەکردم. بەسەر ملمدا هەڵدەگەڕا و بە ڕوومدا پێدەکەنی و لەسەر یەک مناڵێکی شیرینە و دەترسم موناک کاتێک لە دۆزینەوەی من بێ هیوا بێت ئەو بکوژێت تا دڵی ئارام بگرێت. یوری بە سەرسوڕمانەوە وتی، چۆن شتی وا ئەگەری هەیە؟ بە هەمان ئەندازە کە باوک مناڵەکەی خۆی خۆش دەوێت، دایکیش مناڵەکەی خۆش دەوێت. ڕەنگە حەز و خۆشەویستی دایک بۆ مناڵەکەی زیاتر لە باوکی بێت. لەم شێوەدا موناک چۆن ڕازی دەبێت جگەرگۆشەکەی خۆی بۆ گرتنی تۆڵەیەکی وەهماوی بکوژێت؟ لە کاتی ئەم وتووێژانەدا لە جادەکانی باریکی جەنگەڵ لە ناو دارەکان ڕۆشتینە پێش و بەبێ ئەوەی بزانین بۆ کوێ دەڕۆین، لە ناکاو دەنگی پێمان لە پشت سەری خۆمان 20. لە ترسا نزیک بوو دڵم لە لێدان بکەوێت. دەدوت کەسێک بە دواماندا ڕادەکات و بەهۆی ڕاکردن دەنگی قاچی کە لەسەر گیا وشکەکاندا دەڕوات بە گوێ دەگات. دەستی یوریم گرت و وەستاین. یوری کە دەنگەکەی نەبیستبوو بە ناڕەحەتی بە قسەی کردم و دەیویست کە خۆشی دەنگەکە ببیستێت و ڕەنگی پەڕا. شادمانیم لەوە بوو کە دەنگەکە هی یەک کەس بوو، نیشانی دەدا تەنیا یەک کەس یان دوو کەس بە دوامانەوەیە و خۆڕاگری لە بەرامبەر دوو کەس زۆر دژوار نەبوو. بارحاڵ، لە پشت دارەکان خۆمان شاردەوە و چاومان لەو ڕێگەی دەنگەکەی لێ دەهات بڕی. یەک دوو خولەکی تر سێبەرێک دەرکەوت و دواتر ژنە ئامازۆنییەکە لە جەنگەڵدا چاومان پێی کەوتبوو پەیا بوو. وەستاین، دەمانویست دڵنیا بین کە تەنیایە. کاتێک دڵنیایی بەدەست هات لە پشت دارەکان هاتینە دەر و چووینە سەر ڕێگاکەی، چونکە بە بینینی زانیمان بە دوای ئێمەدا هاتووە و کارێکی گرنگی هەیە. ژنی داماو گەنج بوو، جوانیش بوو. هەناسکە هەناسکی پێ کەوتبوو. ڕای دەکرد و لە کاتی ڕۆشتن چاوی لە زەوی و شوێنپێکانی ئێمە کە لەسەر زەوی نمدار دەمایەوە، هەڵنەدەگرت. کاتێک چاوی بە من کەوت شادمان بوو. خێرایی خۆی زیاد کرد تا گەشتە بەرانبەرمان و وەستا. بەهۆی ڕاکردن ئەو ژنە زۆر هیلاک ببوو. ئیتر توانای وەستانی نەبوو. من بە هەستکردن بەم خاڵە ژێرباڵیم گرت و لە ژێر دارێکدا دامنا و لای دانیشتم. کاتێک ئارام بوو حەسایەوە، بە ترس و لەرزەوە وتی، خێرا، ڕاکەن، موناک زۆر تووڕەیە. من ڕۆشتمە هۆز و بە ڕووداوەکەم زانی و بۆ ئەوەی ئێوە ئاگادار بکەمەوە، خۆم خستە مەترسییەوە و تا ئێرە هاتووم. پرسیم، ڕووداو چییە؟ چی بوو؟ گوناحی ئێمە چییە و بۆ تووڕە بووە؟ بە سەرسوڕمانەوە سەیری کردم و وتی، یانی ئێوە نازانن کە چی بووە؟ من و یوری سەیری یەکترمان کرد و وتم، نا، نازانم چ گوناحێکم کردووە. یوری کە هەر بێتاوانە و پەیوەندی بە موناکەوە نییە، باش بوو دەمزانی کە ئەو قسەکەی بڕی و وتی، یەک لە پاسەوانەکانی مایلا کە زیندوو ڕزگاری بووە، بە مەلە لە ڕووبار تێپەڕیوە و خۆی گەیاندۆتە هۆز و هەموو شتێکی بۆ موناک باس کردووە. ئەو وتوێتی ئێوە سەردانی لئۆناتان کردووە، شەوتان لای ئەو بەسەر بردووە. موناک دوای بیستنی ئەم هەواڵە ڕۆشتە پەرستگا و سوێندی خوارد کە ئێوە بکوژێت. لێم پرسی، ئایا هیچ مەترسییەک هەڕەشە لە کچەکەم دەکات؟ نا، چونکە موناک مناڵی تری نییە و ئەمە دەبێت جێگری بێت و لەبەرئەمە لە کوشتنی چاو دەپۆشێت. بەڵام بێگومان لئۆنا دەکوژێت ئەگەر ئەتوانن بۆ ڕزگارکردنی لئۆنا کارێک بکەن. لەگەڵ ئەوەی ئەم ڕستەیەم لێ بیست وەک بڵێی چرایەکیان لە مێشکمدا داگیرساندبێت، وشیار بووم و لەناکاو سەرنجم بۆ لای لئۆنا ڕاکێشرا. بێدرەنگ لە شوێنەکەم هەستام و بە خێرایی بە یوریم وت، زووکە، خێراکە، دەبێت لئۆنا ڕزگار بکەین. هێشتا ئەم ڕستەیەم تەواو نەکردبوو. دەنگی تەپڵ بەرز بوویەوە. ئەو ژنە وتی، هاتن، ڕاکەن، زۆر لێرە نزیک بوونەتەوە، خێرا لێرە دوور بکەونەوە. ئەو ڕاستی دەوت. سپا و غوڵامە وەحشی و خوێنخۆر و چەکدارەکانی موناک بە تەپڵ لێدان لە شوێنەکەی ئێمە نزیک دەبوونەوە و لەسەر ئەو گومانەی ئەوانمان لە یەک کیلۆمەتری خۆماندا هەست پێ کرد، کێ دەتوانێت هەست بە مەترسی من بکات؟ ئەمجارە ئەگەر گرفتاری موناک دەبووم بێ کەمترین بەزەییەک و بێ درەنگ دەیکوشتم. بە جۆرێک کە ئەو ژنە ئامازۆنییە دەیوت ئەمجارە موناک بەڕاستی دەیەوێت من بکوژێت. چونکە ڕۆشتبووە پەرستگا و ڕێوڕەسمی پێویستی ئەنجام دابوو. بە باوەڕی خۆیان مۆڵەتی لە خوای جەنگەڵ وەرگرتبوو. لەم شێوەیەدا چ چارەنووسێکی شووم و ترسبزوێن چاوەڕێی دەکردم. خوا دەیزانی. دەنگی گامپ گامپی تەپڵ بەردەوام دەبیسرا و هەر ساتێک تێدەپەڕی دەنگەکە نزیکتر بە گوێ دەگەشت و هەستم کرد دووریمان لێیان لە یەک کیلۆمەتر کەمترە. یەک شت دەبووە هۆی شادمانی ئێمە، ئەویش بەلەمەکە هێشتا لە ناو گیاکاندا بوو. ئەگەر بێ مەترسی خۆمان پێ دەگەیاند لە مەرگ ڕزگارمان بوو، لە سنووری دەسەڵاتی موناک کەمێک دوور دەکەوتینەوە. گامپ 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 گاپ ئەمە دەنگێک بوو بێ پچڕان گوێمانی ئازار دەدا و بەهۆی بیستنی دەست و پێی خۆمان ون کردبوو، کۆنترۆڵیشمان بەسەر بیرکردنەوەی خۆماندا نەبوو. ئەم جارە ژیوری وەک هەمیشە زووتر لە من هاتە قسە و بە ڕەنگێکی پەڕاو و ڕوخسارێکی پەرێشان و ترساو وتی، بۆ وەستاویت؟ چاوەڕێی چیت؟ کات بە فیڕۆ مەدە، ئەم بێ ئاگاییە قەرەبوو ناکرێتەوە. بەم چەند ڕستە کە بە دەنگێکی لەرزان وترا هاتمە خۆم و جوڵەیەکی خێرام کرد. یوری لە پێشەوە دەڕۆشت و من بە دوایدا ڕام دەکرد و هەردووک هەناسە بڕکێمان تێکەوتبوو، لە عارەقدا خووسابووین کە دەنگی قیژەی ژنێک هات. ئەم دەنگە ئێمەی لە شوێنی خۆماندا چەقان، چونکە لەو کاتەدا چاوەڕێی بیستنی هەر دەنگێک بووین جگە لە دەنگی قیژەی ژن. یوری سەیری کردم و منیش هەروا. ئەم نیگایانە دنیایەک قسە و مانای تیا بوو. دەمویست ڕاستییەکە بزانم بەڵام چۆن دەکرا؟ یوری پرسی، ئەمە چ دەنگێک بوو؟ نازانم. ڕەنگە ژنانی ئامازۆن کە بە دوامانەوەن گیرۆدەی ئاژەڵە وەحشییەکان بوون. دووریش نییە. هێشتا قسەکەم تەواو نەبوو کە دووبارە ئەو قیژە بیسترایەوە. بەڵام ئەم جارەیان ئەوەندە دڵتەزێن و مەترسیدار بوو کە من بێ ئیرادە چەندین مەتر بەرەو دەنگەکە ڕام کرد. یوریش بە دوای مندا ڕای کرد و سەد مەتر ئەولاتر وەستاین. لە ڕاستیدا یوری قۆڵی منی گرت و ئەوەندە زەختی لێ کرد و ڕایکێشا تا لە جوڵە کەوتم. خۆی بەرامبەرم وەستا تا دووبارە بەرەو مەترسی نەڕۆم. لێم پرسی، بۆ لە بەرامبەرمدا وەستاویت؟ با بڕۆم. دەبێت بزانین ئەم دەنگە چییە. ڕەنگە مەترسییەک هەڕەشە لە موناک بکات. بە توندی وتی، مەگەر هێشتا خۆشت دەوێت؟ ئەو ئێستا دوژمنی تۆیە. تۆ وەک دوژمنێکی خوێنخۆر دەبینێت و تۆش شێت بوویت کە بۆ ڕزگارکردنی گیانی خۆت دەخەیتە مەترسییەوە. نا، نا بوەستە! ئەو ئەم قسانەی دەکرد، بەڵام من هیچم نەدەبیست و سەرەنجام لە دەستی ڕام کرد بەرەو دەنگەکە ڕۆشتم. یوریش بە ناچاری بە دوامدا هات و هەردووکمان لەو شوێنەی بێدارە تێپەڕین و ڕۆشتینە ناو ئەو خاڵە لە جەنگەڵ کە دارەکانی چڕ و لێک نزیک و تاریک بوو. مەودایەک بە بێ مەبەست و ئامانج ڕامان کرد. نە ڕێگەمان دەزانی و نە دەمانزانی بۆ کوێ دەڕۆین و چی دەبێت. نزیکەی چارەکە کاتژمێرێک سەرگەردان بووین و هێشتا نەگەشتبووینە هیچ شوێنێک و هیچمان دەست نەکەوتبوو. لەم کاتەدا ئاماژەدان بە دوو شت پێویستە، یەکەم ئەوەی یوری بەردەوام بۆڵە بۆڵی دەکرد و لەژێر لچەوە جنێوی پێدەدام. بۆ نموونە چەند جارێک کە دووریمان کەم بوویەوە بیستم دەیوت، نە بۆ گیانی خۆی بەها دادەنێت و نە بیر لە من دەکاتەوە. ئێرە مەترسیدارە، لەوانەیە لەناکاو گەمارۆمان بدەن و بمانکوژن. ئەو لەم قسانەی دەکرد دەمبیست و گوێم پێ نەدەدا و هەندێ کاتیش تەنیا هەستم بە بۆڵەیەکی دەکرد، بارحاڵ گوێم پێ نەدەدا و سەرقاڵی کاری خۆم بووم. خاڵی دووەمی شیاو بە ئاماژەپێدان ئەوەیە دەنگی تەپڵ بەردەوام بە گوێمان دەگەشت، بەڵام نەماندەتوانی بزانین دەنگەکە لە کوێوە دێت. دەدوت لە چوار سوچی جەنگەڵەوە تاقمێک تەپڵ لێدەدەن و دەنگەکان وا تێکەڵاو ببوون کە جیا نەدەکرانەوە. سەرمان گێژی دەخوارد. نە دەنگی قیژەکە ڕێگاکەی بۆ دیاری کردین و نە بە دەنگی تەپڵەکان دەمانتوانی بڕۆینە پێش. لە ئاوا بارودۆخێکدا بوو لەناکاو دەنگێکی سەیر بیسترا. ئەم دەنگە هاوشێوەی هەلهەلە بوو. لەسەرەو پێشینەیی هەم بوو دەمزانی وەحشیەکان هەندێ کات هەلهەلە لێدەدەن و ئەوەشم دەزانی وەحشیەکانی ئامازۆن هەلهەلە لێدان نازانن. کەواتە ئەم دەنگانە پەیوەندی بە کێوە هەیە و لە قوڕگی چ کەسانێک دێتە دەر؟ بە ناڕەحەتی وەستام و لە پشتە سەری خۆم یانی یوریم ڕوانی. یوری بە ڕەنگی پەڕاو پاڵی بە دارێکەوە دابوو و وەستابوو. من چونکە بە قیافە و ڕوخساری ئەو بە تەواوی ئاشنا بووم، تێگەشتم یوری ئەو پیاوەی چەند کاتژمێر پێشتر نییە و زۆر ترساوە و پەرێشان بووە. بە هەنگاوی هێواش بەرەو لای ڕۆشتم. بازوویم گرت و پرسیم، چی بووە یوری؟ بۆ ترساویت؟ قسە بکە! یوری قسەی نەدەکرد، بەڵام تێگەشتم لەبەر هۆکارێک قسە ناکات و ڕەنگە دەیویست من نەترسم، بۆیە پرسیارەکەم دووبارە کردەوە، چونکە وەڵامی نەدایەوە. پرسیارەکەم جارێکی تر دووبارە کردەوە و ئەوەندە تەکانم دا و پرسیارم کرد تا هاتە قسە و وتی، شتێکی گرنگ نییە. پەرێشان بووم. بەڵام من ڕازی نەبووم، هەردوو بازوویم گرت و وتم، ڕاست بڵێ. دەبینم کە تۆ شتێک تێگەیشتویت و ناتەوێت بە من بڵێیت. ئەمجارە یوری سەیرێکی منی کرد و سەری داخست، چونکە سووربوونی منی بینی. سەری هەڵبڕی و وتی، دەبیستیت؟ تا ئێستا لە هەڵەدا بووین. ئەم دەنگە پەیوەندی بە وەحشیەکانی ئەمازۆنەوە نییە. ئامازۆنیەکان هەلهەلە ناکێشن و کاتێک هەلهەلەکانم بیست تێگەشتم وەحشی تر لەم نزیک و دەوروبەرەدان. پرسیم، مەبەستت چییە؟ وەحشیەکانی تر بۆ چ مەبەستێک بەرەو ئێرە هاتوون؟ چ کار و ئامانجێکیان هەیە؟ یوری وتی، بۆ تۆڵەسەندنەوە لە ئامازۆنیەکان. تۆڵە؟ تۆڵە بۆ چی؟ یوری وەستا و ئاوی دەمی قوت دا و دوای چەند سات بە هێواشی وتی، ژنانی ئامازۆن لە سەد ساڵ پێش ئێستا بەردەوام هێرشیان کردۆتە سەر هۆزەکانی دەوروبەر و پیاوەکانیان بە دیلی گرتووە و ژنانیان دڕندانە کوشتووە. ئێستاش هەر کات دەرفەتیان دەستکەوێ دەم کارە دەکەن. لەسەر یەک هەمیشە لە نێوان ئامازۆنییەکان و هۆزەکانی دەوروبەر شەڕ بەردەوامە. مەترسیدارترین هۆزی ئەم ناوچەیە هۆزێکە بە ناوی یوچی. پیاوانی ئەم هۆزە ڕەنگیان قاوەییە و چاوەکانیان وەک دانیشتووانی چین و ژاپۆن خڕە. ئەمانە خوێنخۆرترین وەحشییەکانی جەنگەڵن و هەر کاتێک هێرش بکەنە سەر ئامازۆن ژمارەیەکی زۆر بێبەزەییانە دەکوژن. گومان دەکەم ئەم جارەش هێرشیان کردبێت، چونکە دووری هۆزەکەی ئەوان لێرەوە زۆرە و بێ ئامادەکاری ئەگەری نییە لە سنوورەکانی ئامازۆن نزیک ببنەوە. بێ ئیرادە سەرنجم بۆ لای موناک و مناڵەکەم ڕاکێشرا. گومانم دەکرد ئەگەری هەیە لەم هێرشەدا موناک و لەویش گرنگتر مناڵەکەم بکوژرێت. دەبێت چی بکەین؟ لە یوریم پرسی ئێستا دەبێت چی بکەین؟ یوری وتی بۆچوونی تۆ چییە؟ ئەمەش بزانە ئێمە ناتوانین شەڕیان لەگەڵدا بکەین. سیلاحمان نییە و بێگومان دەکوژرێین. بەڵام دەبێت موناک و مناڵەکەی ڕزگار کەین. ئەو دوژمنی منە، بەڵام ناتوانم بینەری مەرگی ئەو بم. ئەمە فرمانێکە مرۆڤایەتی پێم دەدات. یوری بیری کردەوە وتی، کەواتە خێرا بەڕێکەوە. خێراکە. هەردووکمان بە خێراییەکی سەیر بەرەو هۆز بەڕێکەوتین. مەودایەک کە دەڕۆشتینەوە لەناکاو یوری وەستا و بە پەنجە شوێنێکی نیشان دا و ئاوڕی دایەوە. من سەیری شوێنەکەم کرد و بینیم لاشەی خوێناوی ژنێک لەوێدا کەوتووە. ڕۆشتمە پێش. ئەو ژنەم بینی بە سەری بڕا و سینە و سکی هەڵدڕاو لەوێ کەوتووە و مردووە. ئەو داماوە ببووە قوربانی ئێمە و لەبەر یارمەتیدانی ئێمە کوژرا. زیاد لە ڕادە دڵم بۆی سووتا. ئەوەندە خەمبار بووم قوڵپی گریان قوڕگمی گرت و فرمێسک لە چاومدا کۆبووەوە. یوری بازوومی گرت و وتی، کات بە فیڕۆ مەدە. یوچییەکان ئەویان کوشتووە. ئەوان بەم شێوە دەکوژن. تەورێکی تیژی مەترسیداریان لەدەستدایە کە بە یەک زەڕبە سەری قوربانییەکانیان دەقرتێنن و بە دەستێکی تر کە خەنجەری تیایە سینە و سکیان هەڵدەدڕن. پێشنیارم کرد کە ئەو بە خاک بسپێرین و دواتر بەڕێکەوین، بەڵام یوری نەیهێشت و دووبارە بەڕێکەوتین. هەرچی لەو هۆزە نزیکتر دەبووینەوە، دەنگی تەپڵ و هەلهەلەکان ئاشکرا دەهاتە گوێ و دیار بوو هۆزی ژنانی ئامازۆن گەمارۆ دراون. یوری بەردەوام بە منی دەوت، ئاگادار بە، بە هەڵەشە کار نەکەیت. دەڕۆشتینە پێش. لەسەر دووڕیانێک کە ڕێگەیەکیان بە دووریی 20 مەتر و بە هۆز کۆتایی پێدەهات وەستاین. یوری لەوێ پێشنیاری کرد پاشماوەی ڕێگە لەسەر دارەکانەوە ببڕین. ئەم کارە کەمێک کێشەی لەگەڵدایە، بەڵام دڵنیاتر بوو. بۆیە لە دارێکی کۆن سەرکەوتین و لق بە لق ڕۆشتینە سەر دارەکانی تر و لە هۆز نزیک دەبووینەوە. یوچییەکان لە ژێر پێماندا بوون. هێشتا هێرشیان نەکردبوو. ئامازۆنییەکان ڕیزیان بەستبوو، پارێزگارییان لە هۆزەکەیان دەکرد. لە شوێنێکدا وەستاین، هەم ئەمازۆنییەکان و هەم یوچییەکانمان دەبینی و چارەکە کاتژمێرێک بەم شێوە تێپەڕی کە هێرش دەستی پێکرد. زەوی و ئاسمان لێڵ و تار بوو، تەپ و تۆز بوو، گژوگیا بۆ ئاسمان بەرز بوویەوە. دەنگی قیژەی ژنان و مناڵان و هاواری دڵتەزێنی پیاوان گوێی کەڕ دەکرد. هەندێک کات ئامازۆنییەکان و هەندێک کات یوچییەکان سەردەکەوتن. بە دژواری چاودێری گۆڕەپانی شەڕمان دەکرد و تا ئەو سات بێدەنگ بووین. لەناکاو چاوم بە دیمەنێکی سەیر کەوت. مناڵەکەم لەناو گیاکاندا دانیشتبوو دەگریا. موناک لەسەر زەوی کەوتبوو، یوچییەکی خوێنخۆر تەورەکەی خۆی پێگەیاند و دەیویست بیکوژێت. دنیا لەبەر چاوم لێڵ بوو، ئیتر نەمدەزانی چی بکەم. ساتێکی تر موناک دەکوژرا و مناڵە بێتاوانەکەی منیشیان دەکوشت. کاتێک سۆز دێتە پێش، هەموو شتێک لەناو دەچێت. مرۆڤ هەموو ئازار و خراپە و ناڕەحەتییەکانی ڕۆح و جەستەی لەبەر تێرکردنی سۆزێک لە سۆزەکانی خۆی لەبیر دەکات. حاڵی دەگۆڕێت کە وەسف ناکرێت. من بەڕاستی شێت ببووم. ئەوێ ئەوەندە قەرەباڵغ بوو کە دەنگی گریانی مناڵەکەم نەدەبیست، بەڵام دەمبینی و دیار بوو لە دڵەوە دەگری. موناکیش لە قوڵایی ناخیەوە دەیقیژاند و داوای یارمەتی دەکرد، بەڵام لەم کاتەدا کەس لە بیری گیانی کەسدا نەبوو. هەر کەس لە بیری خۆیدا بوو. هەوڵی دەدا بەڕەکەی خۆی لە ئاو بکێشێتە دەر. لەم شێوەدا کێ دەیتوانی یارمەتی موناک بدات و لەو کاتەدا لە مردن ڕزگاری بکات؟ دنیا بە دەوری سەرمدا دەسووڕا، کوڵمەکانم سوور بوون و ئیتر نەمزانی چۆن ئەم بیرە مەترسیدارە لە مندا دروست بوو کە یارمەتی موناک بدەم و لە چنگاڵی مردن ڕزگاری بکەم. ئەوەش بڵێم کە زیاتر سەرنجم لای مناڵەکە بوو، زیاتر دەمویست ئەو لە مردن ڕزگار بکەم. هەڵبەت موناکیشم خۆش دەویست. ناتوانم درۆ بکەم. ناتوانم بیشارمەوە کە موناک و عەشقەکەیم لەبیر کردبوو. هێشتا خۆشم دەویست. هێشتا دڵم لەبەر ئەو لێی دەدا. بەڵام هەستێک بەرامبەر مناڵەکەم بە جۆرێکی تر بوو کە هیچ شێوەیەک لەگەڵ عەشقم بۆ موناک شیاوی بەراوردکردن نییە. بەهەرحاڵ، بۆ ئاوا فکرێکی شێتانە لەسەر لقێکەوە پەڕیم و تفەنگەکەم لە دەست یوری کە مات و بێدەنگ دانیشتبوو دەرهێنا. پێش ئەوەی بپەڕمە خوار، میلم هێنایەوە. لە خەزێنەی تفەنگەکەمدا سێ فیشەک هەبوو. لە یوریم پرسی تر فیشەکمان نییە؟ ئەو بە نا وەڵامی دامەوە. دیار بوو کە بەو سێ فیشەکە دەبێ چارەنووسی خۆم و مناک و مناڵەکە و یوری و لئۆنا دیاری بکەم. بەڵێ، تەنیا سێ فیشەک مابوو. بەم سێ فیشەکە و کە من بۆ شەڕی کۆمەڵێک پیاوی وەحشی و خوێن خۆر دەڕۆشتم. یوری مەچەکی دەستی گرتم و دەیویست لەم کردەوە کە بە باوەڕی ئەو هەڵە بوو ڕێگری بکات. بەڵام من بە ئەنیشک دەستیم لادا و پەڕیمە خوار. هۆش و هەستی خۆم نەدەزانی و وەک شێت بەو لادا ڕام دەکرد. بە خۆشحاڵییەوە دروست لەو کاتەدا ئەو پیاوە خوێنخۆرەی دەیویست ئەو تەورەی بێنێتە خوار و مێشکی موناک بپرژێنێت، یەکێک لە پیاوانی هۆزی ئامازۆن لە دواوە خۆی فڕێدایە سەری و دەستی گرت. ئەوە نەیدەتوانی بەسەر ئەو یوچێدا زاڵ بێت و زۆر خێرا کوژرا. بەڵام ئەم ڕووداوە چەند خولەک مەرگی موناکی درەنگ کرد و دەرفەتی بە من دا خۆمی پێ بگەیەنم. کاتێک گەشتم یەک هەنگاوی موناک و یوچی، دوان لە وەحشیەکان ڕێگەیان لێم گرت، ڕمەکانیان لەسەرم نیشانە گرت. بەڵام گوێم پێ نەدا و بە قۆناغە تفەنگ وەک پیاوە ئازاکان هێرشم کردە سەریان و بە یەکەم زەڕبە یەکیانم کوشت. ئەوی تریان بە خەنجەری یوری کە بە دوای مندا هاتبووە خوار کوژرا و بەم شێوە من گەشتمە سێ هەنگاوی موناک. ئەمجارەش یوچی تەورەکەی بە هەموو هێزی بەرز کردەوە و دەیویست بیکێشێت بە سەری موناکدا. لەم کاتەدا چاوی موناک بە من کەوت و منی بینی. ڕاستی بۆ ئەو نەشیاو بۆ باوەڕکردن بوو، هەر بۆیە کاتێک منی بینی لە خۆشیدا قیژاندی و تلێکی دا و یەک مەتر لە بەردەم قاچی یوچی دوور کەوتەوە. بە شێوەیەک ئەم جارەش تەوری یوچی بەر زەوی کەوت و مەبەستی نەپێکا. ئەمەش دەرفەتێکی چاک بوو کە یارمەتی زیاتری ڕزگارکردنی موناک دەدا. ئێستا کاتی هەوڵ و کۆشش بوو. یوچی ئاوڕی دایەوە من و یوری لە دوو هەنگاوی خۆیدا بینی و وازی لە موناک هێنا. ئەو تێگەیشتبوو کە ئێمە مەبەستی گیانیمان کردووە. تفەنگەکەی منیشی نەدەناسی، نەیدەزانی ئەو شتە کانزاییە کە لە دەستمدایە چییە، بۆیە لێی نەترسا. بەڵام تا چاوی بە خەنجەر و ڕمەکەی یوری کەوت سوڕا و سەرنجی بۆ لای ئەو ڕاکێشرا. موناک دەستی لەسەر ڕووخساری دانابوو، مناڵەکەی لە ئامێز گرتبوو تا دیمەنی مەرگ نەبینێ. ئەو دڵنیا بوو لەم شەڕەدا من دەکوژرێم، بۆیە ڕوخساری داپۆشی و چاوەکانی بەست. یوچی هێرشی کردە سەر یوری و تەورەکەی بۆ حەواڵە کرد، بەڵام یوری کە ئاگادار بوو ڕۆشتە دواوە و مەچەکی دەستی یوچی گرت. یوچی هەلهەلەیەکی کێشا، دەنگێک کە لە قوڕگی ئەو هاتە دەر کەسانی تری ئاگادار کردەوە و بە خێرایی سێ یوچی تر بەرەو ئەوێ هاتن تا یارمەتی ئەو وەحشیە بدەن. تێگەشتم ئیتر شوێنی درەنگ کردن نییە. لولەی تفەنگەکەم لەسەر مێشکی نیشانە گرت و تەقەم کرد. ئەو پیاوە وەحشیە وەک کێوێک لەسەر زەوی هەڵکەندرا و کەوت. لە کاسەسەری تەنیا کەمێکی ملی مابوویەوە و سەری پرش و بڵاو بوو. وردەکانی بەملاولادا بڵاو بوویەوە. موناک سەری هەڵبڕی و کاتێک ئەم دیمەنەی بینی و منی بە زیندوویی و ساغ بینی زۆر شادمان بوو. بەڵام ئەم شادمانییە زۆری نەخایاند، چونکە دەست بەجێ چاوی کەوتە سەر ئەو سێیوچییە کە بە پەلە بەرەو لای ئێمە دەهاتن و دووبارە قیژاندی، ئەم جارەیان دەرفەتی زیاترمان بوو. من ژێر باڵی موناکم گرت و لە زەوی بەرزم کردەوە. موناکی داماو کە خەرامان خەرامان بە ڕێگادا دەڕۆشت و وەک مێچکە شێر دەیخرۆشاند، ئەوەندە ترسابوو کە ئەژنۆکانی دەلەرزی و ئەگەر پاڵی بە شانی من نەدەدا نەیدەتوانی بوەستێت. سێیوچیەکە پێمان گەیشتن و یوری کە لە پێشتر وەستابوو لەگەڵیانا دەرگیر بوو. یوری زۆر باش شەڕی دەکرد. من تا ئەو ڕۆژە شەڕی دەستەویەخەی ئەوم نەبینیبوو. کوشتی ژاپۆنیتان بینیوە؟ بیستوتانە ژاپۆنیەکان چۆن کوشتی دەگرن و چۆن بە تەکتیکی تایبەت ڕکەبەریان لە ئەرز دەدەن و دەست و قاچی دەشکێنن؟ یوریش وەک ژاپۆنیەکان شەڕی دەکرد و کاتێک دەستی یەکێک لەوانی دەگرت و نازانم چی دەکرد، چ تەکتیکێکی بەکار برد کە وەک مریشک بەرز دەبوویەوە و وەک کێوێک دەدرا بەو دوانەی تردا و دەدران بە زەویدا. موناک بە دەنگێکی لەرزان پێی وتم. بە داردەستەکەی خۆت بیانکوژە. ئەو دەکوژن. خێراکە. من دوو فیشەکم بوو، ئەگەر ئەو دوو فیشەکەشم بەکار دەبرد، ئیتر هیچ نەدەمایەوە و تفەنگەکەم دەبووە پارچە ئاسنێکی شکاو کە بێجگە لە قورسی و زەحمەت کەڵکێکی تری بۆمان نەبوو. ئاقڵانە ئەوە بوو لەو دوو فیشەکە جۆرێک کەڵک وەربگیرێت ئەنجامێکی دڵنیا و ژیانی لێ بەدەست بێت. گوێگرانی خۆشەویست لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی 32 بۆ بەشی دواتر دەچمە لای هاوڕێم سۆران جەمال. بەشی 33 لە ڕۆمانی شەش ساڵ لە ناو ژنە وەحشییەکانی ئەمازۆن، لاپەڕە 325. بە داردەستەکەی خۆت بیانکوژە، ئەو دەکوژن. خێراکە، من دوو فیشەکم بوو، ئەگەر ئەو دوو فیشەکەشم بەکار دەبرد، ئیتر هیچ نەدەمایەوە و تفەنگەکەم دەبووە پارچە ئاسنێکی شکاو و کە بێجگە لە قورسی و زەحمەت کەڵکێکی تری بۆمان نەبوو. عەقڵانە ئەوە بوو لەو دوو فیشەکە جۆرێک کەڵک وەربگیرێت ئەنجامێکی دڵنیا و ژیانی لێ بەدەست بێت. لەسەر ئەم بیرە تفەنگەکەم دا بە موناک و بەرەو یوری و ئەو سیانە ڕام کرد. یوری قەمەکەی لە دەست دابوو، خەنجەرەکەی لە کەمەردا هەڵواسیبوو. لە دەرفەتێکی کورتدا خەنجەرەکەم لە کەمەری کێشا، بە خێراییەکی سەیر کە ئێستا خۆشم سەرم سوڕدەمێنێت کەلەکەی یەکێک لە یوچییەکانم هەڵدڕی. یوچی بە سکی هەڵدڕاو کەوتە سەر زەوی، دەنگی ناڵە و قیژەی سەرنجی دوانەکەی تری ڕاکێشا و بووە هۆی ترساندنیان، بەڵام دەرفەتی ڕاکردن یان کارێکی تریان نەبوو، چونکە لەم کاتەدا قەمەی یوری سینەی یەکیکی تریانی کون کرد. ئەویش لای ئەو دوانی تر کەوتە سەر زەوی. سێیەم درەنگی نەکرد و وەک کەسێک لە جەهەننەم و ئاگر ڕابکات ڕووی خۆی سڕاند و بە هەڵهەڵەکێشان ڕایکرد. هێشتا چەند هەنگاوێک دوور نەکەوتبوویەوە کە کۆمەڵێک یوچی دەرکەوتن. ئەوان بەرەو لای ئێمە دەهاتن. موناک لە کاتێکدا منداڵەکەی لە ئامێز گرتبوو بە دەنگێکی لەرزان وتی. ڕابکەن! خێرا! لەم ڕێگاوە! موناک خۆی لە پێشەوە ڕایکرد و من و یوریش بەدوایدا. یوچییەکان زۆر لێمان دوور نەبوون. ئەگەر لە شوێنەکەی خۆماندا دەوەستاین نزیکەی دە خولەکی دەخایاند تا پێمان بگەن. لەم شێوەدا کە ڕامان دەکرد خێرایی ڕاکردنی ئێمە لەوان کەمتر بوو. لانیکەم پێنج خولەکی خایاند تا دوورییەکەمان بە سفر بگات. وەحشیەکان لە ڕاکردندا زۆر بەتوانان، لە لایەکی تر موناک بە جەستەی لاواز و لەرزان لەگەڵماندا بوو، لەگەڵ ئەوەشدا ڕامان دەکرد نەماندەتوانی بەو شێوەیە کە پێویست بوو خێراییمان هەبێت. من منداڵەکەم لە ئامێز گرت و بە سنگمەوە گوشیم و دڵم ئۆقرەی گرت و چێژم دەبرد، لەگەڵ ئەوەشدا ڕامان دەکرد، کاتێک موناک منداڵەکەی بە من دا باشتر توانی ڕابکات. بەم شێوەیە لەوان دوورکەوتینەوە و گەیشتینە سنوورەکانی جەنگەڵ کە چڕ و داری زۆری تیا بوو. ئەوێ شوێنێکی گونجاوتر و ئەمنتر بوو، باشتر دەمانتوانی خۆمان بشارینەوە، بەڵام لە کوێ؟ چۆن؟ بە چی؟ سەیرێکی دواوەم کرد بینیم کە یوچی وەک مێروو کە لە هێلانەکەی خۆی هاتبێتە دەر، دەور و بەرە و نێچیرێک ڕادەکەن و پەلاماری دەدەن، بە دواماندا دێن. ژمارەی ئەوان زیاد لە ڕادە زۆر بوو، ئەگەر دەستیان بە ئێمە دەگەشت هەر تیکە تیکەیەکی گۆشتی جەستەمان بەر کەسێک دەکەوت و دەکەوتە سەر ڕمەکانیان. ماوەیەکی تر ڕامان کرد، لەم کاتەدا موناک وەستا و لە کاتێکدا بە توندی هەناسەبڕکێی پێکەوتبوو وتی، لەم ڕێگاوە بێن، من شوێنێکی گونجاوم هەیە. منی بە دوای خۆیدا بۆ ئەو شوێنە برد کە تا ئەو کات نەچووبووم و ئەو ناوچەم نەدەناسی. نزیکەی چارەکە کاتژمێرێک ڕامان کرد و ئەو کات ڕۆیشتینە شوێنێکی تر کە لە دار چۆڵ بوو، زیاتر هاوشێوەی گۆڕەپانێکی وەرزش یان گۆڕەپانی تێنس بوو. لەوێش تێپەڕین و دواتر لە پشت ئەو شوێنە گەیشتینە بەردەڵانێک کە ڕێگەیەکی زۆر دژوار و ناڕێک بوو، موناک لەوێدا وەستا و سێ بەردی گەورەی نیشان دا و وتی ئەو بەردانە هەڵگرن. یوری چەمایەوە و بە فشار بەردەکەی لابرد، لە ژێر بەردەکە کونێک دەرکەوت و موناک یەکەم کەس بوو ڕۆیشتە ناو و ئێمە بە دوای خۆیدا برد. یوری دووبارە بەردەکەی خستە سەر کونەکە و ئێمە لە ڕێڕەوێکی تەنک و تاریک درێژەمان بە پێشڕەوی خۆمان دا. کەمێک کە دەڕۆیشتینە پێش ڕووناکی چەند مەشخەڵێک دەرکەوت و دەنگی گریانی کۆمەڵێک بە گوێ دەگەشت. من ترسام، بەڵام موناک وتی، هیچ نییە، دانیشتوانی هۆزن. دیار بوو کە ژمارەیەک لە دانیشتوان کە زیندوو لە چنگی یوچییەکان ڕایان کردبوو لەوێدا خۆیان شاردبوویەوە، هەر کام ژمارەیەک لە ئازیزانی خۆیان لە دەست دابوو، لە مەرگی ئەوان دەگریان. لە ناویاندا چەند کەسێکیش مردبوو. یوری کاتێک پیاوانی بینی بە موناکی وت. ئەم پیاوانە لێرەن و یوچییەکان هۆزەکە تاڵان دەکەن. سەیرە! موناک پرسی، دەبێت چی بکەین؟ فەرمانیان پێ بدە چەک هەڵگرن و لەگەڵمدا بێن و یوچییەکان لێرە دوورکەینەوە. موناک لەم پێشنیارەی من شادمان بوو. لەگەڵ دژایەتییەکانی من دەستووری دا پیاوەکان لەگەڵ یوری بڕۆنە شەڕی یوچییەکان. ژمارەی پیاوەکان 22 کەس بوو، بە من و یوری دەگەیشتینە 24. کاتژمێرێک دواتر تاقمەکە بە ڕم و خەنجەر و قەمە چەکدار بوون لە کونەکە هاتنە دەر و بە سەرۆکایەتی یوری بەرەو هۆز بەڕێ کەوتین. لە ڕێگاشدا حەوت لە پیاوانی تر کە لە ناو دارەکاندا خۆیان شاردبوویەوە پەیوەستیان بوو، تاقمێکی سیکەسیمان دروست کرد. منیش بە بێزارییەوە بە دوایاندا ڕۆیشتم. موناک نەیدەویست من شەڕ بکەم. دەگریا کە من لای بمێنمەوە و لەو کونەدا بم. بەڵام من شەرمم لە ژنان دەکرد و بە ناچار بە بێزارییەوە بە دوایاندا بەڕێ کەوتم. بۆ یوری بینینی ئەم دیمەنە ڕووبەڕووبوونەوە لەگەڵ ئەو ڕووداوانە کارێکی ئاسایی و ناگرنگ بوو. من وەک داری بی کە کەوتبێتە بەردەم بای توندی پاییزی، دەلەرزیم و لە ترسا توانای ڕاگرتنی خۆمم نەبوو. دەترسام کەسانی تر لەم حاڵەدا بمبینن گاڵتەم پێ بکەن. کاتێک لە کونەکە هاتینە دەر، ترسەکەم زۆرتر بوو. ئەو کاتەی لە ژێر زەویدا بووین، منیش وەک کەسانی تر دەموت و دەمبیست و بۆچوونم وابوو دەبێت چاونەترس بین. دەبێت شەڕ بکەین و دوژمن لە ماڵەکەماندا دەرکەین و لەناوی بەرین. بەڵام هەر ئەوەندەی هەوای ئازادم هەڵمژی و دەنگی تەپڵی یوچییەکان بە گوێم گەشت، گۆڕام و دەستم بە لەرزین کرد. چارەیەک جگە لە ڕۆشتن نەبوو. ئەگەر گاڵتە بە ئەمریکاییەکان نەکەن و هەموویان وەک من بە ترسنۆک نەزانن دەمەوێت شتێکی تر بڵێم، بەڵام شەرمم بوو بە خۆمم وت. باشترە خۆ ببورێنمەوە و لەم شوێنەدا بکەومە سەر زەوی و تا گەڕانەوەی ئەوان و کۆتایی هاتنی کار وەک مردوو لێرەدا بمێنمەوە. ئەم بیرەم لا دروست بوو بۆ پەسەندکردنم و ئەم بیرەم لا دروست بوو پەسەندم کرد و ئەگەر لەناکاو ڕووبەڕووی یوچییەکان نەدەبووینەوە ڕەنگە دەمخستە قۆناغی جێبەجێکردنەوە. کاتێک کەمێک لە حەشارگەکەی موناک دوور کەوتینەوە، یوری وەستا و بە دابەشکردن و دەستوردان سەرقاڵ بوو. هەرچەند کەسێکی بۆ لایەک نارد و پێشنیازی کرد لەگەڵ دەنگی هەلهەلەی وەحشییەکان خۆیان بگەننە شوێنی دەنگەکە. دانیشتوانی هۆزی ئامازۆن هەلهەلەیەکی تایبەتیان بوو کە لەگەڵ هەموو دەنگەکانی تردا جیاواز بوو، هەموویان بە دەنگیان دەزانی و دەناسی. لەگەڵ ئەوەشدا دەستوری دا چۆن شەڕ بکەن و چ کات هێرش و بەرگری بکەن. هەر دەستە بەرەو لایەک ڕۆیشتن و من و یوری و سیانی تر ماینەوە، دووبارە لە بیری بورانەوەدا بووم کە لەناکاو دەنگی سەیر لە دەوروبەرماندا بیسترا و یەک لە ڕەشپێستەکان وتی، یوچیەکان هاتن و ئێمەیان گەمارۆ دا. ئەو ڕاستی دەوت، لە چواردەورەوە کەوتبووینە گەمارۆی یوچیەکان و هیچ ڕێگایەکی ڕاکردن نەبوو. ژمارەمان زۆر کەم بوو، بەم ژمارە کەمە دەمانتوانی چی بکەین؟ لە هەر لایەکم دەڕوانی گەڵا و بەرگی دارەکان دەجوڵا و دەنگی خشەخش دەبیسترا. یوری دەستی گرتم وتی، ئاگاداری تیرە ژاراویەکان بە. ئەو دوو فیشەکە ماوتە بە بێ هۆ نەیتەقێنیت. تا دەتوانیت بە ڕم و قەمە درێژە بە شەڕ بدە، بەشکو کەرەستەی ڕزگاریی دەست کەوێت. هێشتا قسەکەی تەواو نەبووبوو کە لەناکاو دەنگی ویزەیەک لای گوێچکەمەوە بیسترا و شتێک بەر کوڵمم کەوت و تێپەڕی. ئەو شتە ئەوەندە خێرایی بوو کە نەمبینی و نەمزانی چییە. تەنیا یەک شتم هەست پێ کرد. یوری بە هەردوو دەست منی بۆ لای خۆی کێشا و کاتێک شوێنی من گۆڕا، ئەو شتە بە خێرایی لای کوڵمم تێپەڕی و بە حاڵ بەرم کەوت. هێشتا گێژ بووم کە یوری لەسەر زەوی ڕاکشا و بە هەموو هێزی خۆی کە لە ناو بازوو بەهێز و ئاسنینەکانیدا بوو منیشی بەرەو زەوی کێش دەکرد. چونکە عادەتم بوو هەمیشە فەرمانداری بکەم، بێ خۆڕاگری لای ئەو خەوتم و سینەم لەسەر خۆڵ و ئەو گیا تەڕەکانی جەنگەڵ دانا. یوری وتی، خوا زۆر ڕەحمی بە من و تۆ کرد، سەیرکە. ئاوڕم دایەوە و سەیری دواوەم کرد وا دەزانن چی ببینم؟ لەسەر قەدی دارەکەی پشت سەرم دوو ڕم چەقی بوو، یەکیان لەسەر و ئەوی تریان بە ئەندازەی نیو مەتر خوارتر. هێشتا ڕمەکان دەلەرانەوە، هێشتا ڕمەکان دەلەرانەوە و لەوەی ئەوان نیشانی دەدا ڕم هاوێژەکان چ هێز و توانایەکیان لەناو بازووەکانی خۆیاندا هەیە. هەرکام لە ڕمەکان نزیکەی 20 سانتیمەتر لە دارەکە چەقی بوون و ئەگەر یەک لەوان لە سینەی مندا دەچەقی لەولاتر دەردەچوو، بە خێرایی دەیکوشتم. جارێکی تر یوری بە خێرایی و وشیاری منی لە مردن ڕزگار کرد و من زیاتر لە جاران قەرزاری بووم. سێ ڕەشپێستەکەی لەگەڵماندا بوون لە ناو دار و گیاکاندا خۆیان شاردەوە و هەر کام لە سووچێکدا خۆیان داشارد و بە شێوەیەک نە ئێمە ئەوانمان دەبینی و نە ئەوان هەواڵیان لە ئێمە هەبوو. بەڵام چونکە یوری دەستووری دابوو لەوێ دوور نەکەونەوە، دڵنیا بووم کە ناڕۆن. یوچیەکان لە دەورماندا بوون و بە گومانی ئەوەی ژمارەمان زۆرە لەسەر خۆ دەهاتنە پێش کە نەکا ناکاوگیر بکرێن. دەنگی خشەخشی پێی وەحشیەکانی یوچی دەبیسترا و نیشانی دەدا هەر سات زیاتر لە ئێمە نزیک دەبنەوە. لەم ساتەدا کە دڵم وەک ماتۆڕ لێی دەدا و لێدانەکەی لە گوێچکەمدا دەنگی دەدایەوە، لەناکاو یوری لەسەر سک خزی و لە من دوور کەوتەوە و کەمێک ئەولاتر لە شوێنەکەی هەستا و خۆی خستە پشت دارەکان. من هۆکاری ڕاکردنی ئەوم نەزانی. سەرم سوڕما بۆ بە تەنیا ڕۆیشت و منی لەگەڵ خۆیدا نەبرد. تەکانێکم بە خۆم دا تا لە شوێنەکەم هەستم، بەڵام نەمتوانی. دەزانن بۆ؟ لە بەرامبەرمدا ڕوخسارێکی مەترسیدار دەرکەوت. یوچییەکی زلی چوارشانە گەیشتبوویە دوو هەنگاوی من. سەری پڵنگێکی لەسەر و پەنجەکانی دەستی لە دەستی پڵنگدا دانابوو. شەرمی خۆی بە تیکەیەک لە پێستی پڵنگ داپۆشیبوو، بە چاوە خوێناویەکانی و قیافەیەک کە مەرگ و نەمانی لێ دیار بوو. سەیری منی دەکرد. کاتێک چاوم پێ کەوت ئەژنۆکانم لەرزی و هەناسە لە سینەمدا توند بوو. بە پشتا کەوتم. ئەگەر زۆر زەختم لە خۆم نەکردایە بە دڵنیاییەوە بێهۆش دەبووم و لەناو دەچووم. لە هەمان کات کە ئەنیشکم لە ژێر جەستەمدا دانابوو لە لابەلای پەنجە نیوە داخراوەکانم سەیرم دەکرد. بە خۆشحاڵییەوە یوچی ئاماژەپێدراو کە ئەندامی گەورە و جەستەی ماسولکەیی و بەهێزی هەبوو، تەنیا بوو، سیلاح لە دەستیا نەدەبینرا. سیلاحەکەی ئەو ڕمانە بوو کە بۆی هاویشتبووم و بە خۆشحاڵییەوە مەبەستی نەپێکابوو. بەڵێ، ڕمەکان ئەو هاویشتبووی، ئێستاکە بێ سیلاح مابوویەوە و بە ئارامی و بە هێواشی بەرەو لام دەهات تا بە دەست بمخنکێنێت و بە چنگاڵی پڵنگ کە لە ڕم و خەنجەر تیژتر بوو، سینەم هەڵدڕێت و دڵم دەربێنێت. من جوڵام. ڕاستیەکەی ئەوەیە لەو ساتەدا گیانم نەبوو تەکان بخۆم، بەڵکو دەلەرزیم. ئەم لەرزییە بۆی سەلماندم کە من زیندووم و چونکە بینیبووی ڕمەکان بەر دارەکە کەوتبوون و منی نەپێکاوە. ڕەنگە سەری سوڕمابوو کە من لەبەرچی بۆ لەوێدا کەوتووم و توانای خۆبزاندنم نییە. هێواش هێواش لێم نزیک بوویەوە، لەناو پێڵوەکانی چاوم ئەوم دەبینی و کە زیاتر هاتە پێش خەنجەرێکی کورت کە لە کەمەری دابوو بینیم و زانیم کە بێ چەک نییە، بە خۆمم وت، تەواو بوو، ئێستا بە خەنجەر سینەم هەڵدەدڕێت و سەرم لێ دەکاتەوە، وەک نیشانەی سەرکەوتن لە بەرامبەر ژوورەکەیدا هەڵیدەواسێت و یان پێشکەشی هاوسەرەکەی دەکات. بەڵێ، سەری من باشترین دیاری بوو بۆ هاوسەری ئەم یوچییە وەحشییە، دەژمێردرا. ئەو هەنگاوێکی تریش هاتە پێش، لەناکاو یەخەمی گرت و تەکانێکی سەختی پێدام. دەیویست تێبگات ئایا بەڕاستی مردووم یان بۆ تەڵەکردنی ئەو خۆم بە مردوو نیشان دەدا. ئەو منی تەکان دا، بەڵام دووبارە وەک لاشەی مردوویەک کەوتمە سەر زەوی. ئەو جارێکی تر ئەم کارەی کرد، کاتێک دڵنیا بوو مەترسییەک لە لایەن منەوە هەڕەشەی لێ ناکات، بەرەو ڕمەکانی ڕۆیشت و ئەوانی لە دارەکە کێشا و بە دەستیەوە گرت. من شادمان بووم. دەزانن بۆ؟ وام دەزانی ئەو لە کوشتنی من چاوی پۆشیوە و دەیەوێت بڕوات، بەڵام لە بەختی ڕەشی ئەم شادمانییە زۆری نەخایاند و دوای ئەوەی هەردوو ڕمەکەی لە دارەکە جیا کردەوە، دووبارە بەرەو لای من هات و بە ئاسوودەیی ڕمەکانی لەسەر زەوی دانا و خەنجەرەکەی کێشا. هەمووی ئەم ڕووداوانەم لە لابەلای پێڵووەکانی چاوی خۆمەوە دەبینی. بێنە بەر چاو لەو کاتەدا چ حاڵێکم بوو. ئایا ئێوە ئەگەر لە جیاتی من بوونایە دەست بەجێ لە ترسا دڵتان لە لێدان نەدەکەوت؟ ئەو خەنجەری کێشا و قاچێکی خستە سەر سکم تا سەرم ببڕێت، وەک قەسابێک دەیەوێت گایەکی بێ دەست و پێ قوربانی بکات. لەو گەشتەدا ساتی مەترسیداری زۆرم بینیبوو، ئازار و بەدبەختی زۆرم چەشتبوو، بەڵام لە هیچ کامیان و لە هیچ شوێنێکدا بە ئەندازەی ئەو ساتە ترسئەنگێز و دڵسوتێن نەبوو. قوڵپی گریان قوڕگمی گرت، ورەی هەناسەدانم نەبوو، چونکە ئەگەر سینەم بەرز و نزم ببوایە، ئەو بە خێراییەکی زیاتر کارەکەی ئەنجام دەدا و دەست بەجێ خەنجەرەکەی لە دڵم دەچەقاند. کاتێک بریسکەی خەنجەرەکەیم بینی بەڕاستی دڵم لە لێدان کەوت. ئەو ڕۆژە دڵی من بۆ یەک خولەک و 30 چرکە زیاتر یان کەمتر لە لێدان کەوت. دووبارە دەستی بە لێدان کردەوە و ئەو دەستە سەیرەکانی خۆی کە لە پێستی پڵنگ وەک چنگاڵی ئەو ئاژەڵە دڕندە لە خەنجەردا بردە سەر، کە سەرەتا سینەم هەڵدڕێت و دواتر بە ئاسوودەیی سەرم ببڕێت. من لە دڵی خۆمدا ماڵئاواییم لە هەموو شتێکی دنیا کرد و بە گیان و ئەوەی لەودایە، کە لەناکاو ڕەشپێست قیژاندی و لەسەر سینەم هەستا. من بە بیستنی دەنگی ئەو لە شوێنەکەم بەرز بوومەوە و لەسەر دوو ئەژنۆ دانیشتم و ڕووبەڕووی دیمەنێکی دڵخۆشکەر بوومەوە. یوری جارێکی تریش منی لە مردن ڕزگار کرد. ئەو دروست لە کاتێکدا دەستی ڕەشپێست بەرەو سینەی من دەهاتە خوار، لە پشت دارەکەوە هێرشی برد و بە قەمە تیژەکەی خۆی کەلەکەی دڕی. ئەو کات من هەستام و لەسەر دوو ئەژنۆ دانیشتم و یوری لەبەردەمدا ڕەتەڵی دەبرد و بە چەپ و ڕاستدا دەچەمایەوە. دەستێکی لەسەر کەلەکەی دانابوو بە دەستەکەی تری دەیویست ڕمەکەی لەسەر زەوی هەڵبگرێت کە هێرش بکاتە سەر یوری، بەڵام توانای ئەم کارەی نەبوو، لە تاو ئازار دەلەرزی و دەتلایەوە. خولەکێکی تر بە هەمان شێوە لەسەر پێ وەستا و سەرەنجام دەستی سست و شل بوو. دەستی لە کەلەکەی بوویەوە و کەوتە خوار. قڕشی کەلەکەی کە لای منەوە بوو، بە دووچاوی خۆم و ڕیخۆڵەکانم دەدی کە لەوێ دەردەچوون و دێنە دەر. لە ژێر پێیدا گۆلاوێک لە خوێن دروست بوو. دواتر کە کەوت، کەوتە ناو ئەو گۆلاوە خوێنە و ئیتر تەکانی نەخوارد. دەمویست سوپاسی یوری بکەم بەڵام دەرفەتی نەدا و خۆی خەنجەر و ڕمێکی هەڵگرت و وتی، ڕمەکەی تر تۆ هەڵیگرە و خێراکە وەگەرنە ئەوانی تر دەکوژرێن. نابێت کات بە فیڕۆ بدەین. هێشتا دەلەرزیم و توانای جوڵەم نەبوو. لەگەڵ ئەوەشدا فەرمانم لێ برد و ڕمەکەم هەڵگرت و بەدوایدا بەڕێ کەوتم. ئەوەندە بە خێرایی دەڕۆیی کە ناچار بەدوایدا ڕام دەکرد کە دوا نەکەوم. بەم شێوەیە نزیکەی سەت مەترێ لەوێ دوور کەوتینەوە. من خۆم پێ گەیاند و پرسیم، ئەو سێ کەسەی لەگەڵماندا بوون چیان لێ هات؟ یوری بە خوێنساردی وەک ئەوەی ڕووداوێک ڕووی نەدابێت وتی، کاتێک لە پشت دارەکە خۆم شاردبوویەوە، ئەو یوچییە لەسەر سینەی تۆ دانیشتبوو، ئەو سیانە بە دەست یوچیەکانی تر کوژران. سەریان بڕین و بردیانن. وامزانی لەو سێ کەسە کەس نەماوەتەوە و لەم کاتەدا یوری هەلهەلەی کێشا و تا لە چەندایەتی و چۆنایەتی ڕووداوەکان ئاگادار بێتەوە، ئەوان لە دەوری خۆی کۆ بکاتەوە. ئەوێ کە ئێمەی لێ وەستابووین کوشتارگەیەکی ڕاستەقینە بوو، لە هەر لایەکم دەڕوانی جەستەی چەند ژن و پیاوێک خەڵتان لە خوێندا دەبینران. دەلەرزیم، لە ترسا جەستەم تەڕی ئارەق بوو، بەڵام نەمدەوێرا لەم بارەوە لەگەڵ یوریدا قسە بکەم. یوری یەک دوو جاری تر هەلهەلەی کێشا و کەم کەم دەنگی خشەخشی دارەکان بەرز بوویەوە و دیار بوو. وەحشیانی هۆزی ئامازۆن لێمانەوە نزیکن. ئەمە گومانی من بوو. وام دەزانی تەنیا ئامازۆنییەکان گوێیان هەیە و دەبیستن. لەناکاو شتێکم بینی کە بە هیچ شێوەیەک چاوەڕێم نەدەکرد. بە قامکە لە شانی وێریم دا و سەرنجم بۆ دەوروبەر ڕاکێشا. ئەو بە سەر ئیشارەی کرد و تێیگەیاند ئاگای لێیە. لێرەدا بوو کە دوایین هەلهەلەی کێشا. ئەم دەنگە بە شێوەیەکی سەیر لە جەنگەڵ دەنگی دایەوە و گوێچکەی منیش دەنگی دەدایەوە و دەتگوت ئارگۆنێکی بار یان شەمەندەفەرێک لە چەند هەنگاوی مندا شووت لێ دەدات. ئارەقێکی سارد لەسەر ناچاوم دانیشت، بەڵام بە ڕووی خۆمدا نەهێنا. دەنگی خشەخشی دارەکان زیاتر بوو، تا ئەوەی لەناکاو دەنگی ڕمی ڕەشپێستەکانی یوچی کە بە شێوەیەکی تایبەت بە پەڕی سپی ڕازێنرابووینەوە لەم لاولادا دەرکەوت و تازە زانیم چ بەڵایەکی گەورە یەخەی گرتووین. ئایا لەو کاتەدا دەمانتوانی ڕابکەین؟ هەرگیز. چونکە هیچ ڕێگەیەک بۆ هەڵاتن نەبوو، لە چواردەورەوە گەمارۆ درابووین. دەنگی هەلهەلەی یوری لە جیاتی ئەوەی دۆستان ئاگادار بکاتەوە دوژمنانی هێنایە لامان و ئێستا دەمانتوانی چی بکەین؟ نیشاندانی بچووکترین پەرچەکردار یان خۆڕاگرییەک یەکسان بوو لەگەڵ لەدەستدانی گیانمان. من بەشی خۆم بێ ئەوەی دەست لە پێ درێژ بکەم وەستام و لە چاوەڕوانی مەرگ ئەویش مەرگێکی دڵتەزێن و بە ئازار مامەوە. ئێوە ئەگەر لە جیاتی من بوون و لەم بارودۆخەدا گرفتار دەبوون چیتان دەکرد؟ جگە لە خوێنساردی و زاڵبوون بەسەر خۆ و بەهێزکردنی ئیرادە، دەمتوانی کارێکی تر بکەم؟ کەواتە جگە لەمە کارێکم نەبوو. بەردەوام تەڵقینم بە خۆم دەکرد و دەموت ئارام بە، ڕووداوێکی خراپ ڕوو نادات، ان شاء اللە ئەوان دەزانن من بیانیم و نامکوژن. بەڵام ئەم بیرانە گاڵتەئامێز بوو کە مێشکمدا تێدەپەڕی و لە دەرەوەی سنووری ئەندێشە. ڕاست نەبوو. لەم کاتەدا یۆری وەک ئاژەڵێکی دڕندە ڕووی چاوە خوێناویەکانی کردە من و وتی. تۆ ئاگات لە پشت سەری من بێت. خێرا و بە ناڕەحەتی پرسیم، دەتەوێت چی بکەیت؟ ئەو لە جیاتی ئەوەی وەڵامێکی دڵخۆشکەر و ئارامکەر بە من بدات وتی. چەند فیشەکمان هەیە؟ وتم، تەنیا دوان، یەکیان لە ناو لوولەکەدا گیری کردووە. جگە لە تەسلیم بە مەرگ چارەیەکمان نییە، بەڵام خۆم باشتر لە هەرسێکیان، بەڵام خۆم باشتر لە هەر کەسێک دەمزانی یوری پیاوێکە بە تەسلیم ڕازی نابێت. ئەو وەک پۆڵا و ئاسن بەهێز و نەشیاو بۆ شکست بوو. لە مردن نەدەترسا و تەنیا شتێک لێی دەترسا ئەوە بوو بە پەستی و لە ناو جێگەدا بمرێت. یوری چەند جارێکی تر سەیری دەوروبەری کرد و وتی. دەبێت چارەیەک بدۆزینەوە. یوچییەکان گەمارۆیان داوین و بە زوویی تیکە تیکە دەبین. ئایا سیلاحی ترت پێیە؟ لە جیاتی ئەوەی وەڵامی بدەمەوە قەمەیەک کە لە دەستمدا بوو نیشانم دا و ئەو لە مەبەستەکەم تێگەیشت و یوچییەکان بە قیافەی زراو تۆقێن، بە ڕمە ژاراوی و درێژەکان دەوریان گرتبووین و بە چاوی خوێناوی سەیریان دەکردین. نائاگاییەکی کەم بە نرخی گیانمان تەواو دەبوو. من و یوری پشتمان بە پشتی یەکەوە نابوو بە شێوەیەک کەس نەتوانێت لە دواوە هێرش بکاتە سەرمان. لە ئاوا حاڵەتێک لە ناکاو گیاکانی ژێر پێم تەکانی خوارد و دەنگێک بیسترا. من بە گومانی ئەوەی یەکێک لە یوچییەکان دەیەوێت لێمان نزیک بێتەوە، قەمەکەم بەرز کردەوە و کە بەو پەڕی هێز بیهێنمە خوار لەناکاو دەنگێک بیسترا کە دەیوت. نەکە، نەکە، نەکەی! منم! جوان ورد بوومەوە قیافەی خەمبار و ئارەقاوی موناکم لەناو گیاکاندا بینی. دەست بەجێ دانیشتم و وتم. تۆ لێرە چی دەکەی؟ ئەو لە کاتێکدا هەناسکە هەناسی لێ دەدا و زیاد لە ڕادە ماندوو بوو وتی، یوچیەکان ئێستا هێرش دەکەن. ئەوان عادەتیانە هەمیشە لە یەک لاوە هێرش دەکەن. ئاگادار بن، هەر کاتێک دەنگی فیکەتان 20 هێرش دەست پێ دەکات. ئاگاتان لە خۆتان بێت. من تاقمێکم لە سەت هەنگاوی ئێرەدا بۆ ئێوە ئامادە کردووە. ئەگەر دەتوانن لەگەڵمدا وەرن. پرسیم بۆچی؟ ئایا لەو داردەستانەتان دەوێت؟ ئیشارەی بە تفەنگەکەم کرد. من و یوری هەردووکمان سەیری موناکمان کرد. بەڵام بەداخەوە دەرفەتی پرسیار و جواب نەما، چونکە لەم کاتەدا و دەنگی فیکە بیسترا و هێرشی یوچییەکان دەستی پێ کرد و شەڕ گەرم بوو. من دەموەشاند. یوری دەیوەشاند و یوچییەکانیش. بەڵام موناک لەناو گیاکان نەدەهاتە دەر، خۆی نیشان نەدا. لە یەکێک لە هەستیارترین ساتەکان موناک دووبارە دەستی منی گرت و وتی، من شوێنێک دەزانم کە بڕێکی زۆر لەم داردەستانەی لێیە، دەتەوێت؟ بێ ئەوەی شتێک بڵێم بەدوایدا ڕێکەوتم. ئەو لەناو گیاکاندا لەسەر سک دەخشا و دەڕۆیشتە پێش و منیش هەروەها. تەنیا کارێک کە کردم ئەوە بوو بە یوریم وت، ئەوەندە بەرگری بکە تا من دێم و ئەو بە ئیشارەی سەر بەڵێی پێ وتم و بە شادمانی ڕۆیشتم. لە ماوەی چەند خولەکێکی کورت موناک منی لەو ڕێگایانەی دەیزانی لە مەترسی دوور کردمەوە و بردمیە شوێنێک کە تا ئەو ڕۆژە نەمدیبوو. ئەوێ بەردەڵانێکی بەربڵاو بوو کە لە هەمان کات پڕ بوو لە دار و دیار نەبوو چۆن جەنگەڵ لە ناو ئەو بەردەڵانەدا ڕواوە یان ئاو لافاو چۆن بەردەکانیان کێشاوەتە ئەوێ. لە بەردەڵان تێپەڕین. موناک وەک مەلێک دەڕۆیشت و منی ڕێنوێنی دەکرد. نزیکەی دە خولەک دواتر گەیشتینە نزیک ڕووباری تاڤگە ناودارەکانی ئامازۆن. دەنگی ڕژان و پرژەی ئاوەکە مرۆڤی کەڕ دەکرد و ڕێگر بوو لەوەی من و موناک بە ئارامی قسە بکەین. ئەو ئیشارەیەکی کرد و وتی، لێرەیە. پرسیم، چی لێرەیە؟ موناک بێ درەنگ کەمێک گژوگیای لابرد و تا چاڵێکی قووڵ لە ژێریانەوە دەرکەوت. لە کۆتایی ئەم چاڵە تەپۆڵکەیەک لە تفەنگ و ڕەشاشی دەستی و فیشەکی تفەنگ و ڕەشاش بوو. کاتێک چاوم بە سیلاحەکان کەوت نزیک بوو لە شادمانیدا بقیژێنم. شوێنی بوو خۆی شێت بم. چونکە لەو بارودۆخەدا کە مەرگ و ژیانمان بە تاڵە موویەک بەسترابوو، ڕەشاشێک چ کارێکی بۆ نەدەکردین. بێ درەنگ لە جیاتی ئەوەی لە موناک بپرسم سیلاحەکان هی کێیە و چۆن لەوێدا کۆکراوەتەوە و پەڕیمە ناو چاڵەکە و دوو ڕەشاشم تاقی کردەوە. ئیرادی کار لێرەدا بوو کە ڕشاشەکان بەهۆی نمی جەنگەڵ کەمێک ژەنگیان هەڵهێنابوو، خاو کاریان دەکرد، بەڵام لەسەر یەک ئیرادی گەورەیان نەبوو. دوو منون فیشەکم هەڵگرت و بە خێرایی لە چاڵەکە هاتمە دەر. ئیتر کارێکی گرنگ نەبوو، تەنانەت چاوەڕێی موناکیشم نەکرد. لەو ڕێگاوەی هاتبووم بەڕێ کەوتم، دوای چەند خولەک خۆم بە یوری گەیاند. کاتێک گەشتم لە بارودۆخێکی زۆر خراپدا گرفتار ببوو. لە چواردەورەوە گەمارۆیان دابوو، هەر کام لە یوچیەکان بە شێوەیەک هێرشی دەکردە سەری و نووکی ڕمەکەی لە جەستەی دەچەقاند. خوێن لە سەر و ڕوخساری دەچۆڕا، بەڵام بە ڕووی خۆیدا نەدەهێنا و ئازایانە شەڕی دەکرد. گەشتمە چەند هەنگاوی ئەو، یەکێکیان هێرشی کردە سەرم و خۆی دا بە سەرما. ئەو هەموو شتە قورسە کە لە دەستمدا بوون دەمتوانی بە باشی بەرگری لە خۆم بکەم و لە ئەنجامدا ئەو ڕەشپێستە بە خێرایی پەڕییە سەر سنگم و خەنجەرەکەی کێشا تا سەرم ببڕێت. بەڵام لەو کاتەی دەیویست نووکی خەنجەرەکەی لە قوڕگم نزیک بکاتەوە و بە ئەژنۆ ئەوم لەسەر سینەم فڕێدا و بە خێرایی من سەری ئەوم بڕی، سەرە خوێناویەکەی لە دەستمدا بوو. بە بینینی ئەمە حاڵم تێکچوو. تا ئەو کات سەری کەسم نەبڕیبوو. بیریشم نەدەکردەوە کە توانا و ورەی ئەو کارەم هەبێت. گوێگرانی خۆشەویست لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی 33. بۆ بەشی دواتر دەچمە لای هاوڕێم نەرمین عەبدوڵا. بەشی 34 لە ڕۆمانی شەش ساڵ لە ناو ژنە وەحشییەکانی ئەمازۆن، لاپەڕە 336. تا ئەو کات سەری کەسم نەبڕیبوو، بیریشم نەدەکردەوە کە توانا و ورەی ئەو کارەم هەبێت. بەڵام هەرچی بوو من سەریم بڕی. لە سەری بڕاوی ڕەشپێست دڵۆپ دڵۆپ خوێن دەچۆڕا. ماسولکەکانی ڕوخساری کە هێشتا نیوە گیانیان تیا بوو، دەکرانەوە و دەبەسران و تەکانیان دەخوارد. بینینی ئەم دیمەنە ئەوەندە بۆم ترسناک بوو کە وەسف کردنی ئەگەری نییە. سەرتاپام ببووە پارچەیەکی گەرمی. گەرمییەکی ئازاردەر و ناڕەحەتکەر و سەربڕاوەکە لە دەستمدا دەلەرزی. کاتێک ویستم سەرەکە فڕێدەم خۆم بە یوری بگەیەنم، هەستم کرد ڕەشپێستێکی تر لێم نزیک دەبێتەوە. ئەو دڕندەتر لە یەکەم بوو. قیافەیەکی ترسئەنگێزی بوو کە بیرکردنەوەی ئێستاش موو لەسەر جەستەم ڕاست دەکات. بە خێرایی سەرەبڕاوەکەم فڕێدا و قەمەکەم بە بەهێزی لە دەستمدا گرت، بەڵام نەمدەتوانی شەڕی لەگەڵدا بکەم. چونکە ئەو بە ڕم چەکدار بوو. ڕم درێژتر لە قەمەیە و لە ڕێگەیەکی دوورترەوە دەتوانێت کاری خۆی بکات. دەمتوانی چی بکەم؟ چەند جار شوێنی خۆم گۆڕی. بیرم لەوە دەکردەوە کە لە ڕەشاشەکان کەڵک وەربگرم، بەڵام هێشتا شیاوی کەڵک لێوەرگرتن نەبوون. دەرفەتی دەویست ڕێکی بخەم و نەواری فیشەکی لەسەر دانێم و ئەو جسمە کانزایانە بکەمە سیلاحێکی باش و ئێستاش کاری ئەم کارانەم نەبوو. یەک دوو جار نوکە تیژەکەی لە من نیشانە گرت. مەبەستی ئەوە بوو پەچەکرداری من بزانێت. ئاگاداری ڕادەی تواناییم بێت و کاتێک ئاسوودە بوو کە من تواناییم نییە و تەسلیم بووم، بە ورەیەکی زیاتر دەستی بردە سەر و خەنجەرەکەی بۆ سینەی من ڕەها کرد. نەمزانی چی بوو. لەناکاو خۆم کێشایە دواوە. ئازارێکی توندم لە پشتی خۆمدا هەست پێ کرد و کەوتم لە هۆش چووم. ڕەنگە مردبووم و خۆم نەمدەزانی. هەندێک کات ڕوو دەدات کە مرۆڤ خۆشی نازانێت بەڕاستی مردووە یان نا. منیش لەو کاتەدا ئاوا حاڵێکم بوو. ئێستاش کاتێک بیر لەو بارودۆخە دەکەمەوە بە جوانی هەست دەکەم کە مردووم. بەڵام چی بوو کە دووبارە زیندوو بوومەوە؟ دیار نییە و ئەمەش بابەتێکی ئاڵۆز و تەماوی دروست دەکات. ئەگەر مەرگ ئەوەیە کە من بینیم و هەستم پێ کرد، زیاد لە ڕادە شیرین و چێژبەخشە. لە سەرەتادا کەمێک هەستم بە ئازار دەکرد، دەدوت کە ئاسنێکی تیژیان لە پشتم چەقاندووە. جگە لەمە دەرد و ئازاری تر نەبوو، ڕەنگە هۆکاریش نەبوو. من کۆنترۆڵی دەمارەکان و پەیوەندی دەمار و مێشکم لەدەست دابوو. هەستم بە ئازار نەدەکرد. ئەم کەمە دەرد و ئازارەش کەم کەم لاواز و لاوازتر دەبوو، تا کاتێک خەوێکی خۆش و شیرین منی بردەوە و لە جیاتی ڕەنج و ئازار چێژێکی بێ کۆتایی لە ڕۆحمدا دروست بوو. وەک ئاماژەم پێدا کاتێک ڕمی ڕەشپێستەکە ڕەها بوو، من سووتانەوە و دواتر ئازارێکی ناڕەحەتکەرم لە پشتی خۆمدا هەست پێکرد. بەڵام ئەم ئازارە کەم کەم لەناوچوون و شوێنی خۆی دا بە خەوێکی شیرین. وەک کەسێک چووبێتە ژێر کاریگەریی کلۆرۆفۆرم. لە هۆش چووم و تووشی بێهۆشییەکی چێژبەخش بووم کە باسکردنی تەنیا دەبێتە هۆی درێژی وتە. لەمە دەگوزەرێین، بە دوای ڕووداوەکەدا دەڕۆین. دروست لەو کاتەی من لە حاڵەتی بێهۆشیدا ڕۆدەچووم و دەمویست لەوێ لە سەر وردە بەردەکانی سەر زەوی بخەوم، بە کەمێک هەست کە بۆم مابوویەوە، دەنگێکی هاوشێوەی دەنگی ڕەگباری ڕەشاشم 20. ئێستا لای خۆتان گومان دەکەن مرۆڤ لە کاتی بێهۆشیدا چۆن دەنگەکانی دەوروبەری خۆی دەبیستێت. بەڕاستی سەیرە. نە تەنیا بۆ ئێوە کە خوێنەری ئەم دێڕانەن نائاساییە، بەڵکو بۆ خۆشم باوەڕپێنەکراوە. ئەگەر ئەم بابەتە کەسێکی تر دەیگێڕایەوە بۆ ئەوەی من باوەڕی پێ بکەم بە هەزاران سوێند هاوڕێی دەکرد. لەگەڵ ئەوەشدا بۆ من باوەڕپێنەکراو بوو، بە دژواری و سەختی دەمتوانی پێی ڕازی بم. بە هەمان شێوە کە ڕەنگە ئێوەش باوەڕ نەکەن. بەڵام جگە لە ڕاستی شتێک نانووسم و بەپێی سوێندێک کە خواردوومە لەم بەسەرهاتەدا بە هیچ شێوەیەک کەمترین درۆ بەکار نایەنم. کەواتە ئێوەش باوەڕ بکەن. بەرحاڵ، کاتی بێهۆشی دەنگێک هاوشێوەی دەنگی ڕەگباری ڕەشاشم 20 و ئیتر لە هیچ تێنەگەیشتم و هیچم نەبیست. چەند کاتژمێر یان چەند خولەک بەم شێوە تێپەڕی. چ ماوەیەک لەو شوێنەدا ماوە نازانم. نازانم دەمزانی چ ڕووداوێک ڕوویداوە و یوری و موناک و ئەوانی تر چییان بەسەر هات. لە کاتێک ساردییەکی تایبەتم لەسەر ناوچاوی خۆم هەست پێ کرد، ساردییەکی تێکەڵاو بە نمی فشارم لە خۆم کرد تا چاوەکانم بکەمەوە، بەڵام سەر نەکەوتم. دەتوت بە پێڵوەکانی من بەردی قورسیان هەڵواسیوە و من ناتوانم بەو قورساییە چاوەکانم بکەمەوە. دووبارە تەڕیم لە سەر ناوچاوم هەست پێ کرد و دوای چەند ساتێک دەنگی ژنێکم 20 کە دەیوت سەیرکە. سینەی بەرز و نزم دەبێت، هەناسەدانی زۆر ئاسایی بۆتەوە. دەڵێن بەمزوانە دێتە هۆش. ژنەکە بێدەنگ بوو، بەڵام دەست بەجێ دەنگی پیاوێک بە گوێ دەگەیشت کە دەیگوت خوێنێکی زۆری لێ ڕۆشتووە. بەڵام لەگەڵ ئەوەشدا دەزانم توانای بەرگری ئەو لە بەرانبەر خوێنڕێژیدا چەندەیە. خەیاڵت ئاسوودە بێت. تا چەند خولەکی تر دێتەوە هۆش. دەنگی ژنەکەم نەناسی. لەو کاتە کە تازە هاتبوومە هۆش گوێچکەکانم زەنگیان لێدەدا و خشەخشی دەکرد. بەهۆی ئەمە دەنگی ئەو ژنەم نەناسی، بەڵام دەنگی پیاوەکەم بە بێ دژواری ناسییەوە. ئەوە یوری بوو کە سەبارەت بە من قسەی دەکرد و دڵنیایی دەدا کە زیندوو دەمێنم. یوری لەگەڵ کێدا قسەی دەکرد؟ ڕەنگە موناک لەوێ بوو لەگەڵ یوریدا قسەی دەکرد. سینەم تەنگ دەبوو. هەناسەیەکی قووڵم هەڵکێشا، بەڵام هەناسە نیوە ناچڵ مایەوە، چونکە ئازارێکی زۆر و پڕئەشکەنجە لە پشتمدا دروست بوو کە وەسف ناکرێت. ئەم ئازارە بە ناڵەوە بوو کە لە قوڕگم هاتە دەر و لەو ناوەدا دەنگی دایەوە. دوای ناڵەکە دوو خاڵی گەرمم لە سەر شانەکانم هەست پێ کرد و خێرا زانیم دوو دەستی پڕ خۆشەویستی ژنانە لە سەر شانەکانی من جێگیر بووە و لە هەوڵی من بۆ وەستان ڕێگری دەکات. جارێکی تر زەختم لە خۆم کرد، هەوڵم دا، تێکۆشیم و سەرەنجام سەرکەوتم کە کەمێک پێڵوەکانی چاوم بەرز بکەمەوە. ڕووناکیەکی ڕۆحپەروەر لە ناو چاوەکانمەوە هاتە ناو و تا قوڵایی ڕۆحم ڕۆشت و گیانی پێ بەخشیم. گومانم نەدەکرد زیندوو بمێنم و بژیم. بە هیوا نەبووم هەڵاتن و ئاوابوونی خۆر ببینم. کاتێک لە هۆش چووم لە دنیا و جوانیەکانی ماڵاواییم کرد. بەڵام ئێستا بە باشی خۆم بە زیندوویی دەبینی. چ بەختەوەرییەکی گەورە! ئایا بەڕاستی زیندووم؟ لەگەڵ ئازارێک کە هەر جارە و لە پشتمدا دروست دەبوو، جارێکی تر لە شادمانیدا هەناسەیەکی قووڵم هەڵکێشا و زیاتر پێڵووەکانی خۆم کردەوە تا دەوروبەری خۆم ببینم. یەکەم شت کە دوای ڕووناکی ڕۆژ و هەستی زیندووبوون بووە هۆی بەهێزی ڕۆحم، بینینی ڕوخسارە جوان و گیان شێتی لە ئۆنا بوو. کاتێک بینیم دووبارە ئەم گومانە لام دروست بوو، ڕەنگە مردووم و هەمووی ئەمانە لە دنیای مەرگ و نەبووندا دەبینم و دەبیستم. جارێکی تر پێڵوەکانم تروکان تا تاریکی چاوەکانم نەما و بە جوانی لە ڕوخساری لئۆنا ورد بوومەوە و لەم کاتەدا وتم، ئاخ لئۆنا، تۆیت؟ ئایا خەو دەبینم؟ من زیندووم یان مردووم؟ دەنگی گەرم و ئارامبەخشی دەزگیرانە خۆشەویستەکەم دووبارە بیسترا کە دەیگوت، بەڵێ ئازیزم، لئۆنام، تۆ زیندوویت. بە خۆشحاڵییەوە زیانی گەورە و مەترسیدارت بەر نەکەوتووە و بە خێرایی چاک دەبیتەوە. بەم حاڵە شپرزە. پەشۆکاوییە کە لەبەردەم دەروازەی نەبوون و بووندا بووم، مێشکم باش کاری دەکرد و سەرنجم لای بارودۆخی لئۆنا بوو. بیرم دەکردەوە. لئۆنا لە کوێ بوو؟ لێرە چی دەکات؟ موناک چۆن هەڵسوکەوتی لەگەڵ دەکات؟ ئەم کچە ئەحمەقە عاشقە، لەبەر یارمەتیدانی من دووبارە گیانی خۆی خستۆتە مەترسییەوە و لە موناک نزیک بۆتەوە؟ بۆ؟ چۆن وێرای ئەم کارە بکات؟ دەمویست ئەم پرسیارانەی لێ بکەم و وەڵامەکەیان لە زمانی خۆیەوە ببیستم. توانای قسەکردنم نەبوو. یەک دوو جار دەمم کردەوە بپرسم، بەڵام لئۆنا بە شێوەی پاڕانەوە وتی، ئازیزم، قسە مەکە. ئارام بخەوە. یوریش سەلامەتە. بەم شێوە بووە ڕێگری لە قسەکردنی من. لە دوایین سات دەنگی یوریم 20 کە فەرماندانە زۆر بە جدی وتی، بخەوە. هەوڵ مەدە. قسەکردن بۆ تۆ ئێستا لە ئازاری ماری کوبرا مەترسیدارترە. چونکە دوور نییە برینی پشتت دەم بکاتەوە و ئەوەندە خوێنت لێ بڕوات کە بمریت. دەنگی یوری و شێوەی وتنی فەرماندارانەی نەبوو منی بێدەنگ و ئارام کرد. ڕاستیتان بوێت ئیتر نەمدەوێرا قسە بکەم، چونکە دەترسام یوری دەست و قاچم ببەستێتەوە و سەری تەنافەکان لە زەویدا بچەقێنێت. بۆیە بۆ ڕێگرتن لە ئاوا ڕووداوێک مۆری بێدەنگیم لە لێودا. بەڕێکەوت بەهۆی لاوازی زۆر چاوەکانم دووبارە قورس بوونەوە و خەوم لێکەوت. دواتر زانیم شیفابەخش و ئارامکەرەوە کە دەرخواردیان دابووم لە ئازار و بێخەویەکەم ڕێگری دەکرد و ئەوەندە منی ئارام کردبوو کە هەستم بە هیچ ناڕەحەتییەک نەدەکرد. هەوا بە تەواوی تاریک ببوو کە هەستام. وامزانی تەنیا چەند کاتژمێر خەوتووم. ئێستا چاوەکانم بە جوانی دەکرایەوە و زۆر باش ببووم. دەمویست لە شوێنی خۆمدا دانیشم، بۆیە ئەنیشکم خستە ژێر جەستەم تا هەستم. لەوەنا کە لە سوچێکی ژوورەکە دانیشتبوو، هاتە پێش و منی گرت و بە پاڕانەوە وتی، بخەوە ئازیزم، بخەوە. تۆ زیاتر لە هەر شتێک پێویستت بە حەوانەوە هەیە. زیاتر لە شەو و ڕۆژێکە یەکسەرە خەوتوویت. بە خێرایی تەسلیم بووم و لەگەڵ ئەوەی ئازارێکی کەمم بوو کە شیاوی بەرگەگرتن بوو، لە جێگاکەمدا کەوتم. بەڵام بە سەرسوڕمانەوە پرسیم، چیت وت؟ من خەوتووم؟ لئۆنا ماچی کردم و لە کاتێکدا بە پەنجە ناسکەکانی دەستی بە قژمدا دەهێنا وتی، بەڵێ ئازیزم، تۆ دوێنێ نزیک نیوەڕۆ هاتیتە هۆش و دواتر خەوتیت. بۆ ئەوەی ئارام بخەویت من لەو دەرمانە شفا بەخشەر و خەوهێنەرەم دەرخواردایت. کەم کەم دەمکردە ناو دەست و تۆ بێ بەرگری دەتخوارد. ئەمە سەرسوڕمانەکەی زیاتر کردم و دووبارە پرسیم، چەند ڕۆژە لە جێگادام؟ جوان هیچ شتێکم بیر نایەت. لئۆنا پێش ئەوەی وەڵامم بداتەوە پرسی، ئێستا چۆنیت؟ ڕاستی هەست بە ئازار دەکەیت؟ دڵنیام کردەوە. لێوەکانی لئۆنا لە شادمانیدا بە بزە کرایەوە و وتی، چەند باش بوو لە مەرگ ڕزگارت بوو. ئەگەر تۆ دەمردیت منیش خۆم دەکوشت. ئێستا کە حاڵت باشە منیش ڕاستیەکەت پێ دەڵێم. ئەمە شەشەمین ڕۆژە تۆ لە جێگادا کەوتویت. شەش ڕۆژ! ڕاست دەکەیت؟ بەڵێ ئازیزم، شەش ڕۆژە تۆ لەم جێگایەدا خەوتویت. سێ جار بە هۆش هاتیتەوە و هەر جارە و من لەو دەرمانەم ڕژاندە قوڕگتەوە و دووبارە ڕۆشتیتە خەوێکی قوڵ. لئۆنا لە کاتێکدا بڕێکی زۆر نان و گۆشتی کوڵاوی بۆ دەکردمە پاروو تا دەرخواردم بدات وتی. یوری پێش ڕۆشتن دەستوورە پێویستییەکانی لەبارەی تۆ دا، کاتێک بە تەواوی خەیاڵی لەلایەن تۆوە ئاسوودە بوو ڕۆیشت. ئەمە ئیتر بە تەواوی گێژی کردم. ڕۆشت بۆ کوێ؟ لئۆنا دەدوت نایەوێت وەڵامی ئەم پرسیارەم بداتەوە و لەوەی نەیتوانیبوو دەمی خۆی بگرێت و ببووە هۆی ناڕەحەتی من هەستی بە شەرمەزاری دەکرد. من ئاگادارم کردەوە و ناچار ڕاستیەکەی بەم شێوەیە بۆ باس کردم. ئەو کاتە تۆ بەهۆی ڕمی یوچیەکان کەوتبوویت، یوری نازانم چۆن ڕەشاشێکی دەست خست و هێرشی خۆی بۆ سەر یوچیەکان دەست پێکرد. ئەوان وەک گەڵای دار دەڕژانە سەر زەوی، بۆیە بە باشیان زانی ڕابکەن، لەوەی بمێننەوە و لەولای جەنگەڵ ون بوون و ڕۆشتن. ڕاکردنی ئەوان بە ئاسانی ئەنجامی نەگرت، چونکە لە کاتی ڕاکردن بە کێشان کێشان موناکیان لەگەڵ خۆیان برد. قسەکەیم بڕی و وتم، مناڵەکەیان کوشت؟ ئەویان کوشت؟ قسە بکە! لەوەنا وتی، لە بابەت مناڵەکە ئاسوودە بە، چونکە موناک مناڵەکەی فڕێ دایە ناو گیاکان و ئەوی لە چاوەکان دوور کردەوە. بەم گیانبازییە مناڵەکەی ئەو و تۆ ڕزگاری بوو. ئێستا لای پەرستارەکە بەو پەڕی تەندروستی یاری دەکات. ئەگەر حاڵت باش بوایە دەمهێنا تا بیبینی، بەڵام بەیانی دەیهێنم. کاتێک خەیاڵم لە بابەت مناڵەکە ئاسوودە بوو، لئۆنا سوێندی خوارد کە درۆ ناکات. پرسیم، موناکیان بۆ کوێ برد؟ ئەویان بۆ هۆزەکەی خۆیان برد و بە دڵنیاییەوە ئەشکەنجەی دەدەن. یوری و تاقمێک چەکدار بۆ ڕزگاری ئەو ڕۆیشتوون. لە بیستنی ئەم هەواڵە بەڕاستی ترسام، بەڵام بە باشم نەزانی لەبەر چاوی لئۆنا ترسەکەی خۆم ئاشکرا بکەم و تا ئەو شوێنەی دەکرا بەسەر خۆمدا زاڵ بووم و بۆوەی لە خەم کەم کەم بگرمەوە خۆم خستە سەر تەختەکە و چاوەکانم بەست. لە ناخمدا ئازار و شۆڕشێک دروست ببوو کە دەمویست بقیژێنم و بڕۆمە جەنگەڵ و هەموو شوێنێک بسووتێنم و دنیا لەناو بەرم. دەزانن ئەو هەموو ناڕەحەتییە لە کوێوە سەرچاوەی گرت؟ بۆ وا پەرێشان ببووم؟ ناڕەحەتییەکەم دوو هۆکاری هەبوو. یەکەم ئەوەی لە ونبوونی موناک خەمبار بووم و ئەوی تر ئەوەی لە کردەوەی نابەجێکەی یوری دەترسام. یوری کردەوەیەکی مەترسیداری ئەنجام دابوو. ئەو زیندوو لەم سەفەرە نەدەگەڕایەوە. من دڵنیا بووم، بۆیە مووەکانم ڕاست بووبوونەوە و عارەقم دەکردەوە. لئۆنا کە منی بە ناڕەحەتی بینی، بە دەسماڵ عارەقی ناو چاوی سڕیم و دەستی بە کوڵمەکانمدا هێنا و دەستی بە قژمدا هێنا تا لە خەمم کەم کاتەوە. وای دەزانی لە ئازاری خۆم دەناڵێنم و بۆ شاردنەوەی ئازار عارەقم کردۆتەوە. ئەو شەوەشم بە ناڕەحەتی بەسەر برد و چونکە دەمزانی لئۆنا دەرمانی خەوهێنەرم دەرخوارد دەدات، تەنانەت لە خواردنی چێشتی ئاسایی خۆم بەدوور گرت. نەخشەیەکم کێشابوو کە ئەگەر خەوم لێ دەکەوت ماوەیەکی تری بەسەردا تێدەپەڕی. ئەنجامدانی ئەو نەخشە کە لە خۆگری ڕزگارکردنی یوری بوو ئەگەری نەبوو. شەو تێپەڕی. نزیک بەیانی چەند کاتژمێرێک خەوتم. کاتێک چاوم کردەوە هەستم کرد لەوەنا دووبارە دەیەوێت لە شەربەتەکەم دەرخوارد بدات و وەک ڕۆژەکانی پێشوو بێهۆشم کات. بە توڕەییەوە لە شوێنەکەم هەستام و مەچەکی دەستیم گرت و وتم، چی دەکەیت؟ لەوەنا دەستی بە گریان کرد و وتی، دوێ شەو تا بەیانی بە ئاگا بووم. هەموو ناڕەحەتیەکانی تۆم بینی و جوان تێدەگەم لە ڕۆشتنی یوری و نەمانی موناک ناڕەحەتیت، بەڵام. بە هەمان توڕەییەوە پرسیم، بۆ دەتەوێت بێهۆشم کەیت؟ بۆ ئەوەی دەتەوێت بەدوای ئەواندا بڕۆیت و حاڵی تۆ باش نییە. من بۆ تاقیکردنەوەی حاڵی خۆم لە شوێنەکەم هەستام و لە جێگا هاتمە دەر. سووتانەوەم لە پشتی خۆمدا هەست پێکرد. دیار بوو کە هێشتا برینەکەم چاک نەبۆتەوە. بەڵام ئەو ئازار و سووتانەوە شیاوی خۆڕاگرتن بوو. ئەگەر سەرم گەرم بوایە ئازاری نەدەدام. لئۆنا دەگریا. دەپاڕایەوە. بەڵام من سوور بووم و ئەوەندە توندیم نیشان دا کە لئۆنا ڕەزامەندی نیشان دا کە بڕۆم، بەو مەرجەی ئەویش لەگەڵ خۆمدا ببەم. من بەم مەرجە ڕازی نەبووم. لێم پرسی. بیرمە لە دوایین ڕۆژ کە بریندار بووم، موناک چەند سیلاحێکی بە من دا. ئێستا ئەو سیلاحانە لە کوێن؟ لئۆنا بیری کردەوە و وتی، من دەزانم. چەند ساڵ پێش پیاوانی ئێمە وەک ئەم جارە بۆ شەڕ ڕۆشتبوونە شوێنێکی دووردەستی جەنگەڵ. کاتی گەڕانەوە ڕووبەڕووی تاقمێک سپیپێست دەبنەوە و بۆ دیلکردنیان شەڕیان لەگەڵ دەکەن. چونکە ژمارەی پیاوەکانی ئێمە زیاتر بوو، سپیپێستەکان هەموویان کوژران و هەموو شت و کەلوپەلەکانیان وەک دەستکەوت دەستی بەسەردا گیرا. لەناو کەلوپەلەکانیان بڕێکی زۆر سیلاح دەستکەوت کە چۆنێتی بەکارهێنانیمان نەدەزانی و موناک لە شوێنێکدا شاردنیەوە و ئەمە ئەو سیلاحانەن. من پرسیم، کارم بەوە نییە چۆن بەدەست هاتووە، ئێستا لە کوێدان؟ یوری هەمان ڕۆژ یەکێکیانی چاک کردەوە و بردی، ئەگەر سیلاح نەدەبوو تۆ ڕزگارت نەدەبوو. لئۆنا لەم کاتەدا بیری کردەوە و ئەوسات بە سەرسوڕمانێکی زیاد لە ڕادە وتی، نازانم چی بوو. چ جادوویەکیان تیادا بوو، کە لەناکاو بە نزیکبوونەوەی یوچیەکان دەنگێکی ترسبزوێنی دەکرد و ئاگر لە دەمەکەی دەردەچوو، یەک لە دوای یەک وەحشییەکانی دەکوشت. زانیم یوری بە ڕەشاش چەکدارە و ئەمەش دڵخۆشییەک بوو بۆ من. داوام لە لئۆنا کرد بمباتە شوێنی سیلاحەکان. لئۆنا ڕازی بوو، منی برد بۆ شوێنێک کە سیلاحەکانیان گواستبوویەوە و بە دەستووری یوری ڕۆنیان لێدابوو. لە لئۆنام پرسی کێ ئەمانەی پاک کردۆتەوە و ڕۆنی لێداون؟ وەڵامی دایەوە و وتی یوری ئەم کارەی کردووە. یوری هەمیشە بۆ من بە کەڵک بوو. ئەمجارەش بە خزمەتی خۆی کێشەیەکی گەورەی چارەسەر کردبوو. ڕۆشتبوو بەم مانایە کە من کاتێک ڕەشاشێکم هەڵگرت بینیم هیچ کەموکوڕییەکی نییە و بە باشی کار دەکات. لەم کاتەدا لەوەنا بە ڕاکردن ڕۆشت و بۆ من کەمێک گۆشتی کوڵاو و میوەی وشک و ڕۆنی هێنا. ئەم ئازووقانەی لە کۆڵەپشتێکدا دانا و خستیە بەردەستم. بۆ دڵنیایی زیاتر خەنجەرێکیشم هەڵگرت. لەوەنا سوور بوو لەگەڵمدا بێت. بەڵام چونکە بۆ بردنی ئەو ئەگەری نەبوو یەک لە پیاوانی ڕەشپێستی هۆز لەم گەشتەدا هاوڕێیەتیم بکات و ڕێنیشاندان و پشتیوانیکردنی من لە ئەستۆ بگرێت. ڕەشی ئاماژەپێدراو کەسێکی چوارشانە و بەهێز بوو، وەک هەموو ئەوانی تر، وەک غوڵام لەبەردەستی موناکدا کاری دەکرد و دیلی ئەو بوون. لەشساغ و بەهێز بوو. کاتێک لەگەڵ مندا ڕووبەڕوو بوویەوە، سەرەتا ناوم لێ پرسی و وتی، ناوم کارانایە. کارانا لە زمانی ئەوان بە مانای هەڵۆیە و بەڕاستیش وەک هەڵۆ تیژ و گورج و ئازا بوو. دواتر زانیم بوونی ئەو بۆ من چەند بەسوودە و من لێی ئاگادار نەبووم. سەرەنجام لەبەردەم چاوە پڕ فرمێسکەکانی لئۆنا کە لە دووری من دەگریا، لە هۆز دەرچووین و بەرەو شوێنی یوچیەکان کە لە پشت کوێستانی داپۆشراو بوو لە جەنگەڵ و ئەو لای ڕووبار و تاڤگەکان بوو. بەڕێ کەوتین. دەدوت لەوەناش بەر لە ڕۆیشتن دەستوورە پێویستیەکانی بە کارانا دابوو، چونکە تا نزیک نیوەڕۆ بە باشی بە ڕێگادا دەڕۆیشت. وەک هەڵۆ لە سەرم بەرد دەپەڕیەوە سەرەو بەردی تر. لە پێش منەوە ڕێگەی دەبڕی و چاودێری دەوروبەری دەکرد، بەڵام لەگەڵ ئەوەی هەتاو گەشتە ناوەڕاستی ئاسمان، قاچەکانی درێژ کرد و لە ژێر دارێکدا دانیشت. قاچەکانی درێژ کرد و وتی، ماندوو بووین، دانیشە بحەسێینەوە. منیش بەڕاستی هیلاک ببووم. برینی پشتم دەکزایەوە. ئازاری بوو، ئازاری دەدام. بەڵام چونکە بۆ گەشتن بە یوری و ڕزگاری ئەو پەلەم بوو، نەمدەویست کاتی خۆم بەفیڕۆ بدەم و بڕیارم دابوو جگە لە شەو هیچ کاتێکی تر نەحەسێمەوە. کارانا سوور بوو، چونکە من دژایەتیم دەکرد، بە توندی وتی، ئێوە ماندوون و بریندارن و دەبێت لێرەدا بمێننەوە. ئەگەر بتانەوێت بڕۆن، ناچارم ناچارتان کەم. سەرەتا ئەم ڕستە بووە هۆی توڕەبوونی من، لولەی ڕەشاشەکەم لە سینەی نیشانە گرت تا بە یەک دوو گوللە بیکوژم، تا پاداشتەکەی بدەمەوە، بەڵام لەناکاو لە ئۆنام بیرکەوتەوە. دەستم هێنایە خوار و لێم پرسی، ئایا کەسێک لەم بارەوە دەستووری پێداوی، یان خۆت بۆ حەوانەوە حەزت لە کوێستان و چان گرتنە؟ ئەو بێ وەچان وەک بڵێی لە کارەکەی ڕازی نەبێت وتی، لە ئۆنا داوای لێ کردووم ئاگاداری ئێوە بم و چونکە دەزانم برینەکەی ئێوە چەندە مەترسیدارە، خۆشم سوورم کە ڕێگاکە بە ئارامی لەسەر خۆ ببڕین و هێز و ورەی ئێوە بە فیڕۆ نەڕوات. جیاواز لەم شێوە لە کۆتایی ڕێگادا لە پێ دەکەون. شادمان بووم و پێکەنیم. سوپاسم کرد و لای ئەو لە ژێر دارەکەدا دانیشتم. حەوانەوەی ئێمە نزیکەی دوو کاتژمێری خایاند. کەمێک نانمان خوارد و دواتر خەوتین. کارانا بەرمەوە لە سەر سەری من پاسەوانی دەدا و دواتر هەستام درێژەمان بە ڕێپێوانەکەمان دا. سەفەرەکەمان بە هۆی خوارکردنی ڕێگا و تێپەڕین لە کوێستان دوو شەو و دوو ڕۆژی خایاند. ڕۆژی دووەم لەگەڵ ئەوەی ڕێپێوان زۆر هیلاکی کردبووین، بەڵام هەستم دەکرد حاڵم باشتر بوو. دەدوت چالاکی و هەوڵدان و ڕۆشتنە لەسەر کێو و تێپەڕین لە زۆنگاوەکان بۆ حاڵی من باش بووە و بۆتە هۆی خێرابوونی باشبوونەوەی من. لە ڕێگادا ئاژەڵی زۆر هێرشیان کردە سەرمان و ئەگەر باسی یەک یەکیان بکەم کتێبێکی تەواوی دەوێت. جارێک مارێکی گەورە پەلاماری داین و من بە فیشەکێک مێشکیم پرژان. بە جیاوازی دوو کاتژمێر پڵنگێک پەلاماری کارانای دا و خۆی بە زەڕبەی خەنجەر پێش ئەوەی بتوانم یارمەتی بدەم سکی هەڵدڕی و کوشتی و فڕێی دا. دواتریش لەگەڵ ئاژەڵی تردا ڕووبەڕوو بووینەوە کە لە هەموویان گرنگتر تیمساحە کوشندە و مەترسیدارەکانی ناو زۆنگاو بوون. بەڵام بە خۆشحاڵییەوە لە هەمووی ئەم لەمپەڕانە بە سڵامەتی تێپەڕین و لە مەبەست نزیک بووینەوە. بەیانی ڕۆژی سێیەم کارانا لە دوورەوە چەندین ماڵی نیشان دام و وتی، ئەمانە ماڵی تایبەتی پاسەوانەکانی هۆزی یوچییە. سنووری هۆز لێرەوە دەست پێ دەکات. دەبێت زۆر لەسەر خۆ بڕۆینە پێش، چونکە یوچییەکان زیاد لە ڕادە مەترسیدار و لەگەڵ ئەوەشدا وشیارن. من بە سیلاحەکەی خۆم زیاد لە ڕادە دڵگەرم بووم و خەیاڵم ئاسوودە بوو کە دەتوانم بە شریتێکی ڕەشاش 500 کەس بکوژم. بەڵام چونکە بە دەست ئەوان بریندار کرابووم و ژاری ئەوانم بە چاوی خۆم بینیبوو، لە هەمان کاتدا دەترسام. کاتێک کارانا ناوی یوچیەکانی هێنا و هۆزەکەیانی بە پەنجە نیشان دا، عارەقێکی سارد لە سەر ناو چاوانم دانیشت. کارانا وتی. کاتی ڕۆژ کە هەوا ڕووناکە، ناتوانین لە هۆزەکەیان نزیک ببینەوە. ئەم کارە وەک خۆکوشتن وایە، چونکە بە دڵنیاییەوە دەمانکوژن و تیکە تیکەمان دەکەن. گوێگرانی خۆشەویست، لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی 34. بۆ بەشی دواتر دەچمە لای هاوڕێم سۆران جەمال. بەشی 35 لە ڕۆمانی شەش ساڵ لە ناو ژنە وەحشییەکانی ئەمازۆن، لاپەڕە 347. کاتی ڕۆژ کە هەوا ڕووناکە ناتوانین لە هۆزەکەیان نزیک ببینەوە. ئەم کارە وەک خۆکوشتن وایە، چونکە بە دڵنیاییەوە دەمانکوژن و تیکە تیکەمان دەکەن. کاتێک هەوا تاریک بوو و بێدەنگی ئەو ناوچەیەی داگرت بە هێواشی لە هۆز نزیک دەبینەوە و دەست بە گەڕان و پشکنین دەکەین. من بەم پێشنیازە ڕازی بووم و لەسەر دارێکی کۆن ڕۆیشتمە سەر. لەوێوە لە ناو لق و گەڵاکان سنووری هۆزەکە دەبینرا و هەندێک کات ژمارەیەک لە یوچییەکانم دەبینی کە تێدەپەڕین و دەڕۆیشتنە ناو هۆز. یەک دوو کاتژمێر کە لە شەو تێپەڕی بە ئیشارەی کارانا لە دارەکە ڕۆشتمە خوار و بە ڕێنوێنی ڕووناکی ئاگر کە لە ناوەڕاستی هۆزدا هەڵکرابوو ڕۆیشتینە پێش. لە دوورەوە دەنگی گامبەگامبی تەپڵ دەبیسترا و کارانا گوێی هەڵخست و وتی. ئەمشەو جەژنیانە. ئەم جەژنە ساڵی یەک دوو جار ساز دەدرێت و تیایدا دوژمنانی سەرۆکی هۆز بە دەست جادوو جادووگەران دەکوژن. هەرچی زیاتر نزیک دەبووینەوە دەنگەدەنگ و هەلهەلەی وەحشییەکان و گامبەگامبی گامپگامپی تەپڵەکان زیاتر دەبیسترا و ڕاشکاوتر دەگەشتە گوێ. هەرچی زیاتر نزیک دەبووینەوە دەنگەدەنگ و هەلهەلەی وەحشییەکان و گامپگامپی تەپڵەکان زیاتر دەبیسترا و ڕاشکاوتر دەگەیشتە گوێ. سەرەنجام لە شوێنێکی زۆر نزیکدا وەستاین و سەیرمان کرد. لەوێوە دیمەنێکی سەیر و مەترسیدار بەرچاو دەکەوت، موناکیان ڕووت کردبوویەوە و لە بەرامبەر تەپۆڵکەیەک لە ئاگر بە دارێکەوە بەستبوویانەوە. سەری موناک لە خوار و وا دەهاتە بەرچاو کە بێهۆشە. ژمارەیەک لە وەحشیەکان و قەمە خوێناویەکانی خۆیان بە دەوری ئاگرەکەدا سەمایان دەکرد و کاتێک لە موناک نزیک دەبوونەوە قەمە تیژەکانی خۆیان بۆ حەواڵە دەکرد و دوور دەکەوتنەوە. بە بینینی ئەم حاڵەتە پشتم لە ئارەقدا خووسا. ئارەق لە ڕوخسارم دەتکی و کاتێک لە جەستەی ڕووتی موناکم دەڕوانی دڵم دەسووتا. قوڕگم دەگوشرا و بیری ئەو شەوە خۆشانەم دەکەوتەوە کە تا بەیانی لای ئەو بەسەرم بردبوو، لەگەڵیدا ڕاز و نیازمان کردبوو. بیرم کردەوە و لای خۆم وتم، ئایا ئەوان موناک دەکوژن؟ لەم فکرە پەرێشان دەبووم و لە ژێر لێوەوە دەموت، نا، نا، تەنانەت ئەگەر بە نرخی گیانم تەواو بووە ڕزگاری دەکەم. موناک نابێت بمرێت، کارانا لە ژێر چاوەوە ئاگای لە من بوو، وا دەهاتە بەر چاو، بە هەموو وەحشیگەری خۆی هەستی بە پەرێشانی ناخم دەکرد و بە نیگا حەسرەتاویەکانی خۆی دەیویست ئارامم بکاتەوە و دڵدانەوەم بکات. دەنگی گامپ گامپی تەپڵ و هەلهەلەی وەحشیەکان سات بە سات زیاتر دەبوو. ژن و پیاو و منداڵ لە دەوری ئاگرەکە کۆدەبوونەوە و لەم جەژنە گەورەیەدا بەشداریان دەکرد. لەو قووڵایی دڵەوە شادیان دەکرد و بە هەلهەلەی تایبەت و گوێ ئازاردەری خۆیان ئەوپەڕی شادی و خۆشحاڵییان دەردەبڕی و لە مەرگی موناک کە دوژمنی سەرۆک هۆز دەژمێردرا شادمان بوون. لەو کاتەی ئەوان لە موناک نزیک دەبوونەوە و خەنجەرە تیژ و بریقەدارەکانی خۆیان بۆ حەواڵە دەکرد، لێدانی دڵم زیادی دەکرد و هەناسە لە سینەمدا دەوەستا. بەڵام کە لێی دوور دەکەوتنەوە سەمایان دەکرد، هەناسەیەکی قووڵم هەڵدەکێشا و شادمان دەبووم کە ئەم جارەشیان نەیانکوشت. لە خۆم دەپرسی دەبێت چی بکەم؟ لە قەیرانی ئەم بیرەدا نوقم بووم کە لەناکاو دەنگی تەپڵەکان گۆڕا و تەپڵەکان بە ڕیتمێکی تر دەستیان بە لێدان کرد. کارانا بە خێرایی وتی، کاتی کوشتنی موناک نزیک بووەتەوە، ئاگادار بن. هێشتا قسەکەی تەواو نەکردبوو کە یەکێک لە ناو قەرباڵغی دانیشتووان جیا بوویەوە و بە هەنگاوی بەرز و حاڵەتێکی تایبەت کە هەرچەندە هەنگاوێک لەسەر قاچی ڕاستی دەوەستا و سەر و دەستی بە شێوەیەکی سەیر تەکان دەدا، بەرەو دارەکەی کە موناکیان پێوە بەستبوو بەڕێ کەوت. لەم کاتەدا هەمووان بێدەنگ بوون و تەنیا دەنگێک دەبیسترا، دەنگی تەپڵەکان بوو. کەسی ئاماژەپێدراو کاتێک گەیشتە چەند هەنگاوی دارەکە بە دەست ئیشارەیەکی کرد و دواتر بە خێرایی بەرەو موناک ڕایان کرد، بە پرژاندنی ئاو هەوڵیان دا بیهێننەوە هۆش. ئەوان سەرقاڵی بە هۆش هێنانەوەی موناک بوون کە دوانسیانێکی تر لە قەرەباڵغییەکە جیا بوونەوە و بەرەو لای موناک هاتن. یەک لەوان کڵاوێکی تایبەتی لەسەردا بوو، ئەوی تریان گەردنبەندێکی سەیر کە کاسەسەرێکی مناڵێکی شیرەخۆرەی پێوە هەڵواسرابوو لە گەردنیدا بوو. یەکەمیان کە کڵاوەکەی بە جووڵەی تایبەت لەسەر کرد و دووهەمیان گەردنبەندەکە و بە خێرایی بەجێیان هێشت و سێیەمی خەنجەرێکی درێژی لە کەمەر کێشا و دوای ئەوەی ماچی کرد و لە چاوی سوو دایە دەستی و پەیوەستی ئەوانی تر بوو. وەحشیەکە بەو کڵاو و گەردنبەندە دەستی بە سەماکردن کرد و کاتێک موناک هاتە هۆش خۆی لێی نزیک بوویەوە. موناک کە تازە هاتبووە هۆش بە چاوە ترساوەکانی لەم دیمەنەی دەڕوانی و چونکە لەوێ ڕێوڕەسمی مردنی خۆی ئاگادار بوو، بە ناڕەحەتی و ترسەوە چاوەڕوانی مەرگی دەکرد. کارانا سەری خۆی هێنایە بن گوێم و وتی. ئەم کەسە کە گەورەترین جادووگەرێکی هۆزە، دەیکوژێت. لەم کاتەدا کە سەما دەکات لەناکاو خەنجەرەکەی لە دڵی دەچەقێنێت. ئاگادار بن دەرفەت لە دەست نەڕوات. بە کارانام وت، تۆ ئاگاداری پشت سەرم بە، ئەگەر من لە دواوە دڵنیا بووم و بزانم کەس هێرشم ناکاتە سەر، موناک ڕزگار دەکەم. کارانا بەڵێنی دا تا گیانی هەبێت ئاگای لێم دەبێت، بەڵام من بەڵێنێکی بێ هۆم دابوو، چوون ڕزگارکردنی موناک ئەگەری بوو. چۆن دەمتوانی لەگەڵ ئەو هەموو وەحشیە خوێنخۆرەدا شەڕ بکەم؟ تەنیا و بێ هاوکاری چیم لە دەست دەهات؟ بە ئیشارەی جادووگەر دەست و پێی موناکیان لە دارەکە کردەوە و وەحشی ئاماژەپێدراو بەو کڵاوە ترس ئەنگێزەی خۆی لە موناکی جوانی من نزیک بوویەوە و قژی بە چنگ گرت. دروست وەک قەسابێک کە مەڕێک بەرەو کوشتارگە دەبات، ئەوی بردە شوێنێکی تر. موناکی بەدبەخت بەرگری نەدەکرد، بەڵام جادووگەر دەتوت دەیەوێت ئازار و ئەشکەنجەی بدات، چونکە لەگەڵ ئەوەی موناک بە خێرایی بە دوایدا ڕایدەکرد، سەری بە چەپ و ڕاست و سەر و خوار تەکان دەدا. دەستم دەلەرزی و نەمدەزانی دەبێت کەڵک لە کام یەک لە سیلاحەکانی خۆم وەربگرم. دەمزانی لە ژیانی موناک زیاتر لە چەند خولەک یان چەند چرکە نەماوەتەوە. لەگەڵ ئەمەش منیش کۆنتڕۆڵی خۆم بە تەواوی لە دەست دابوو. وەک شێتەکانم لێ هاتبوو. تفەنگەکەم هەڵگرت و بەڵام دواتر پەشیمان بوومەوە. دام بە دەست کارانا و ڕەشاشەکەم لێ وەرگرت و میلم هێنایەوە. پەنجەم لەسەر پەلەپیتکەکە دەلەرزی و گومانم بوو جوان نیشانە بگرم. موناک و جادووگەر چەند سانتیمەتر لە یەک دوور بوون. ئەگەر تیرەکەم مەبەستی نەپێکایە و چەند مەترێک ئەولاتر بڕۆشتایە، لە جیاتی جادووگەر سینەی جوانی موناکی کون دەکرد و دەکوژرا. هەوڵم زۆر دا تا بەسەر خۆمدا زاڵ بم بەڵام نەمتوانی. بۆ ئەوەی دەرفەت لە دەست نەڕوات لوولەی ڕەشاشەکەم هێنایە سەر و سەری جادووگەرم نیشانە گرت. لەم کاتە و لەو شوێنە هەستیارەدا بوو کە جادووگەر لای ئاگرەکە وەستا و پشتی موناکی بە دارێکی نارگیلەوە دا و خەنجەرەکەی بردە سەر تا سینەی موناک کون بکات. بەڵام بەدبەختانە گوللە نەتەقی. ڕەشاشەکەم ئەملاولا پێ کرد، ئارەق لە سەر و ڕوخسارم دەباری. کارانا ڕەشاشەکەی لێ وەرگرتم و بە خێرایی تفەنگەکەی دایە دەستم و وتی، بەمە بیپێکن. بە خێرایی تفەنگەکەم هێنایە سەر، بەڵام پێش ئەوەی دەرفەتی تەقەکردنم دەست کەوێت، دەنگی گوللە بیستراو لەناکاو جادووگەر وەک کەری کێوی کە لە دەشت و سەحرادا گوللەی بەرکەوتبێت، لە زەوی هەڵکەندرا و نزیک یەک مەتر بەرز بوویەوە. قیژاندی و بە مێشکەوە درا بە زەویدا و ئیتر تەکانی نەخوارد. موناک هەنگاوێک ڕۆشتە دوا و لە پشت دارەکەوە خۆی شاردەوە و سەیری دەوروبەری کرد. ئەو بە دوای کەسێک جادووگەری کوشتبوو نەدەگەڕا. بۆ بینینی ئەو سەیری دەوروبەری نەدەکرد، بەڵکو لەوە دەترسا نەوەکو بکەوێتە بەر نیشانەی ڕم و تیرە ژاراوییەکانی وەحشییەکان. کۆمەڵێک لە وەحشییەکان لەگەڵ ئەوەی ئەم دیمەنەیان بینی و دەنگی گوللەیان 20، تووشی سەرگێژە بوون و بە دوای خۆیاندا دەگەڕان و بێ ئەوەی دەنگیان لێوە بێت، بە چاوی کراوە و نیگای سەیر لە دەوروبەریان دەڕوانی. هەندێک کاتیش سەریان بۆ ئاسمان بەرز دەکردەوە. وایان دەزانی بۆ نموونە شەیتانەکان جادووگەرەکەیان کوشتووە. سەرەتا سەرسوڕمان لەواندا دروست بوو، بەڵام وەک دەزانین زۆربەی پیاوانی یوچی لە کاتی شەڕ لەگەڵ ئێمە بە کاری تفەنگە ئاشنا بوون و دەیانزانی لە ڕێگەی دوور و ڕەنگە لە ناو دارەکانەوە جادووگەریان کوشتووە و بە دڵنیاییەوە بکوژ دەیەوێت موناک ڕزگار بکات. ئەوان بوون کە لەناکاو پەلاماری موناکیان دا و ڕەنگە سەرەتا دەیانەوێت موناک تیکە تیکە بکەن، بەڵام دەستی ئەوان بە موناک نەگەیشت، چونکە ڕەگباری ڕەشاش بەرز بوویەوە و ورزێک لە وەحشییەکان کە زیاتر لە 10 کەس بوون، کوژران و گیانیان دا. بە هەمان ئەندازە کە ئەم ڕووداوە بۆ یوچییەکان چاوەڕوان نەکراو بوو، منیشی سەرسوڕمان کردبوو، چونکە خۆم دەمزانی کە گوللە لە تفەنگەکەم دەرنەچووە، کەواتە کێیە بۆ ڕزگاری موناک چالاکی دەنوێنێت؟ کارانا لەم کاتەدا زەینی لە من ئامادەتر بوو، وتی. یوری! ئەوە یورییە کە دەیانکوژێت! لە شادمانیدا دەمویست بقیژێنم. ئەوان دەوری موناکیان گرتبوو، لە گۆڕەپانەکە نەڕۆیشتنە دەر و لەگەڵ ئەوەی 10 کەسیان لێ کوژرابوو، دووبارە هێرشیان برد و موناکیان گەمارۆ دا. یوری تەقەی کرد و منیش لەم لاوە بەهێز و ورەی زۆرتر تەقەم کرد و چەند کەسێکم کوشت. کاتێک دەنگی گوللە لە دوو لاوە بەرز بوویەوە قەرەباڵغییەکیان تیا دروست بوو کە گومان کردنی ئەگەری نییە. ژن و پیاو و مناڵ لە سەر کۆڵی یەکتر سەردەکەوتن. دەیانقیژاند و ڕایان دەکرد. ئاگرەکە لە ژێر قاچی وەحشیەکاندا شێردرا و لە هەمان کات کە ڕایان دەکرد بڵێسەکانی ئاگریان بەملاولادا دەنارد و تەپوتۆز و دووکەڵیان بۆ ئاسمان بەرز دەکردەوە. ئاگرەکە کوژایەوە و ئیتر چاوی من هیچ شوێنێکی نەدەبینی. هەر ئەوەندەم هەست کرد وەحشیەکان لەملاولا و هەندێک کات لە یەک هەنگاوی من و کارانا تێدەپەڕن. کارانا وتی، بۆ ڕزگارکردنی موناک بڕۆنە پێش و گەرنە دەستتان پێی ناگات. زوو، خێرا کەن. دەتوت تازە لە خەو هەستاوم و ڕام کرد، بەڵام کاتێک گەیشتم وەحشیەکان و موناکی لێ نەبوو. دیار نەبوو چونکە کوێ و چییان لێ هاتووە. من و کارانا لە گۆڕەپانەکەدا سەرگەردان بووین و نەماندەزانی لە کام لاوە بەدوایاندا بڕۆین، کە لەناکاو سەر و کەللەی یوری لە پێش کۆمەڵێکی 20 کەسی لە وەحشیەکانی ئامازۆن دەرکەوت. یوری لە بینینی ئێمە سەری سوڕ نەما، تەنیا کاتێک گەشتە من و وتی، ئێوە لە کام ڕێگاوە هاتن؟ کارانا شوێنێک کە لێی هاتبووین نیشانی دا، یوری وتی، کەواتە ئەویان بەم لادا بردووە، هەمووتان بە دوای مندا بێن. من و یوری لە پێش ئەوانی تر لە دواوە بە ڕاکردن ڕۆیشتین، بەڵام هەرچی زیاتر. دەگەڕاین کەمتر لە موناک و فڕێنەرانی شوێنەوارێکمان دەدۆزییەوە. دەبێت چی بکەین؟ ئەمە پرسیارێک بوو کە دوای ماوەیەکی زۆر ڕێپێوان لە زەینی ئێمەدا نەخشی بەست. بەڵام وەڵامێکی ڕاستمان بۆ نەدۆزییەوە. پێشنیارم بە یوری کرد ببینە دوو دەستە و هەرکام بەشێکی جەنگەڵ بگەڕێین. یوری سەرەتا نەیدەویست ڕازی ببێت. هۆکاری ڕازی نەبوونی ئەوم دەزانی، ئەو گومانی دەکرد کە ناتوانم ئەو جۆرەی کە دەبێت لە خۆم بەرگری بکەم. ڕاستە من لە زانکۆوە بۆ ئێرە ڕووبەڕووی ئەو هەموو مەترسیە هاتبووم، بەڵام دەمزانی دەبێت چی بکەم. ئەوەندەش دەست و پێ سپی و ترسنۆک کە ئەو گومانی دەکرد نەبووم، دەمویست پێچەوانەی بۆچوونەکەی بسەلمێنم. لەسەر ئەم بیر و بۆچوونە پێم داگرت، سەرەنجام ڕازیم کرد کە بە پێشنیارەکەم ڕازی بێت. چاوەکانی نیگایەکی تایبەتیان هەبوو، لەو کۆمەڵەدا من بووم کە لە نیگاکانی تێدەگەیشتم. ئەم وەستانە زۆری نەخایاند، چەند سات دواتر سەیری کارانای کرد و وتی تۆ لەگەڵ سەرۆکدا بڕۆ. دواتر بێ ئەوەی شتێک بڵێت ڕەشاشەکەی لێسەندم و زامنەکەی تاقیکردەوە. دووبارە بەستیەوە چونکە لە کارکردنی دڵنیا بوو. ڕەشاشەکەی خۆی پێدام و وتی زامنی ڕەشاشەکەی تۆ سستە، ئەمە لەگەڵ خۆتدا ببە. ڕەشاشەکەم گرت و لە هەمان کات کە لە کردەوەی توندوتیژ و شێوەی فەرماندەرانەی ئەو تووڕە بووم، نەمدەتوانی حاشا لە خۆشەویستی زۆری یوری بەرامبەر بە خۆم بکەم. ئەو بە دڵێکی پاکەوە منی خۆش دەویست و نەیدەویست تەنانەت چقڵێک بە قاچمدا بچێت. کارانا هاتە لای من، ڕەشپێستەکانیش بە دوو دەستەی نایەکسان دابەش کران. زۆربەیان لەگەڵ مندا بوون. یوری سیانی لەگەڵ خۆیدا برد. یوری لە دوایین سات دەستی منی گوشی و وتی، ئێستا هەوا تاریکە. بە دڵنیاییەوە وەحشییەکان ئاگر دەکەنەوە کاتی شەو بە کەڵک وەرگرتن لە ڕووناکی ئاگر شوێنی ئەوان وەدۆزن و بە ڕۆژ لە ڕووی شوێنپێکانی ئەوان لەسەر خاکی نمدار جەنگەڵ دەمێنێتەوە و بە دوایاندا بڕۆن. بەهەرحاڵ دڵنیابە کە وەحشیەکان بەبێ ڕێوڕەسم موناک ناکوژن. ئەوان بۆ دوورکەوتنەوەی ڕۆحی شەیتانەکان دەبێت بە ڕێوڕەسمەوە دوژمنەکانی خۆیان بکوژن. بۆیە دەیدۆزینەوە. دڵنیابە. بێ ئەوەی شتێکی تر بڵێت لەوێ دوورکەوتەوە و لەگەڵ ئەوانی تردا ڕۆیشت. منیش شانبەشانی کارانا لەولاتر بەڕێ کەوتم. شتێک کە لە هەمان ساتی یەکەم سەرنجی منی ڕاکێشا ئەوە بوو کە کارانا لە من دوور نەدەکەوتەوە و کاتێک هەستم بەمە کرد تێگەیشتم یوری بە نهێنی ڕایسپاردووە کە زیاتر لە جاران ئاگای لە من بێت تا هیچ مەترسییەکی هەڕەشەم لێ نەکات. بەم کارە شادمان نەبووم، بەڵام بەڕووی خۆمدا نەهێنا. هەموو ئەو شەوە بێ ڕووبەڕووبوونەوە لەگەڵ وەحشییەکان درێژەمان بە ڕێپێوان دا. کاتێک هەوا ڕووناک بوویەوە، کارانا ناچاری کردم بوەستم. دواتر تێگەیشتم سووربوونی ئەو بۆ ئەوە بوو لانی کەم دوو سێ کاتژمێر بخەوم و بحەوێمەوە. ئەم حەوانەوە زیاد لە ڕادە بەکەڵک بوو. کاتێک دووبارە بەڕێ کەوتینەوە، وزە و هێزێکی باشم هەبوو. ڕێگەمان بەرەو ڕووبار دەڕۆیشت، کارانا کە لە شوێن پێ دۆزینەوەدا شارەزا بوو، وەک پشیلە چەمابوویەوە و لە زەوی دەڕوانی. ماوەیەک کە لە ژێر هەتاو ڕێگەمان بڕی، کارانا وەک ئەوەی دووپشک پێوەی دابێت بەرز بوویەوە و وتی، سەرۆک! سەرۆک! وەرن شوێنپێی وەحشییەکانم دۆزییەوە. بە خێرایی خۆم گەیاندە لای. ئەو شوێنەی تیایدا جێگیر بووین بە پێچەوانەی شوێنەکانی تر کەم دار بوو، لەبەر ئەوە هەم هەتاو ئازاری دەداین و هەم زەوی لە گژوگیا و گەڵای وشک دانەپۆشرابوو، باشتر دەمانتوانی شوێنپێی وەحشییەکان بدۆزینەوە. کارانا چەند شوێنپێیەکی نیشان دا و وتی، بڕوانن، بەرەو ڕووبار ڕۆیشتوون. بەڵام بەپێی بەراوردەکانی خۆم، ژمارەی وەحشییەکان زۆر زیاتر بوو، دەبوا شوێنپێکان زۆر زیاتر بن. هۆکار چییە؟ ڕەنگە بۆ گومڕاکردنی ئێمە پشتیان بە فێڵ بەستبێت. نا، وا نییە. شوێنپێی ئەو وەحشیانەی موناکیان دزیوە ئەمە نییە، ئەمە پەیوەندی بەو کەسانەوەیە بۆ پەیوەست بەوانی تر ڕۆیشتوون، بەهەرحاڵ دەبێت لەم لاوە بڕۆین. بێ بەفیڕۆدانی کات بەڕێ کەوتین، نزیکەی یەک میل ئەولاتر دەنگی ئاوی ڕووبار و خرۆشانە سەیرەکەی دەبیسترا، من بەرەو دەنگەکە ڕۆیشتم، بەڵام کارانا دەستی گرتم و وتی. ئەستێڵک لێرەدایە، ئەوان هەمیشە بەلەمەکان لێرەدا ڕادەگرن. قسەکەی ڕاست بوو، چونکە لە ڕووبارێکی خرۆشاو نەدەکرا بەلەم بکێشێتە بەستێن و ببەسترێتەوە، هەمیشە لەم شوێنانە کەڵک وەردەگرن. دەبوایە بڕۆینە ناو ئەستێلک، شوێنێکی مەرگهێنەر و مەترسیدار بوو، لە بیستنی ناوەکەی مووی ئەندام ڕاست بوویەوە، بەڵام چونکە نەمدەویست بە ترسنۆک بناسرێم و بۆچوونەکەی یوری بسەلمێت، هاوڕێ لەگەڵ کارانا بەڕێ کەوتم. نیو کاتژمێر دواتر گەیشتین و دوای ئەوەی تێپەڕین لە چەند ڕیز لە دارە چڕوپڕەکان کە بە تەواوی ڕێگایان بەستبوو، کەوتینە ناو ئاوەکە. قوڵایی ئاوەکە یەکێک لە ڕەشپێستەکان بەرمەکەی خۆی دیاری کرد، لە هەندێک شوێن زیاتر لە مەترێک بوو بەڵام لە زۆربەی شوێنەکان کەمتر لە یەک مەتر، بۆیە تێپەڕین ئاسان بوو. تەنیا شتێک کە ناڕەحەتی دەکردم بوونی تیمساحەکان بوو، کاراناش هەستی بەم خاڵە کردبوو، بازووی گرتم و وتی. سەرۆک، هەوڵ بدە لە قەراغ نزیک ببنەوە، ئارام بڕۆن تا دەنگی ئاو بەرز نەبێتەوە، لەگەڵ ئەوەشدا ئاگادار بن تیمساحەکان پەلامارمان نەدەن و ئەگەر پەلاماریان داین تەقە نەکەن، چونکە دەنگی تەقە وەحشیەکان لە بوونی ئێمە ئاگادار دەکاتەوە. ئێوە کارتان نەبێت و ڕەشەکان بە ڕم دەیانکوژن و ڕێگا دەکەنەوە. ئارام ئارام لە یەک ڕیزدا دەڕۆیشتینە پێش. ئەستێڵک بارودۆخێکی تایبەت بوو. لەناو ئاو، دوورگەیەکی بچووک بە درێژایی و پانی پێنج مەتر سەریان لە ئاو دەرهێنابوو، ئەم پارچە خۆڵانە کە بە دار و گژوگیا داپۆشرابوو، دیمەنێکی تایبەتی پێ دەبەخشی. دارەکان بۆ سەر ئاوەکە چەمابوونەوە، سەریان بە یەک دابوو، بە گشتی لە گەشتنی تیشکی هەتاو بۆ ئاوەکە ڕێگرییان دەکرد. بیرم دەکردەوە لەناو ئەم دارانە و لە پشت ئەم گژوگیایە لانیکەم 500,000 وەحشی دەتوانن خۆیان بشارنەوە، لە کاتی گونجاودا هێرشمان بکەنە سەر. لەم بیرانەدا بوو کە لەناکاو دەنگی قیژەیەکی دڵتەزێن بەرز بوویەوە، ئەم قیژەیە بە مانای ڕاگەیاندنی مەترسی بوو، سەرنجی ئێمەی بۆ دواوە شوێنێک کە دەنگەکەی لێوە دەبیسترا ڕاکێشا. کارانا ڕۆشتە پێش، بەڵام هیچی نەبینی. شتێکی نائاسایی نەدەهاتە بەرچاو. هەمووان سەرگەردان لەناو ئاوەکەدا وەستابووین کە لەناکاو یەکێک لە ڕەشەکان ناڵەیەکی کورتی کرد. بە کارانای وت، هاوڕێکەم نییە؟ دیار بوو دوایین کەسیان دزیوە و دەنگی قیژەی ئەوە بوو کە بە گوێی ئێمە دەگەشت. بۆ دۆزینەوە و ڕزگارکردنی هیچ کارێکمان نەکرد، چونکە دەمانزانی ئەم کارە ناکرێت. لەم کاتەدا جەستەی خوێناوی و بێسەری کەوتە سەر ئاوەکە. یەک لە ڕەشەکان ڕۆیشتە پێش، جەستەکەی گرت و هێنایە پێش. کارانا سەیری کرد، وتی. ئەویان کێشاوەتە ژێر ئاو و سەریان بڕیوە. سەیر ئەوەیە کە سەریان بڕیوە. ئەو ئەمەی تەنیا بە من وت، چونکە ئەگەر ئەوانی تر دەیانزانی هاوڕێکەیان کێشاوەتە ژێر ئاو و سەریان بڕیوە، لە هاوکاری و هاوڕێیەتی ئێمە خۆیان دەدزییەوە و دەگەڕانەوە بۆ بەستێن. خێرا دەستوورم دا خێرایی خۆمان زیاد بکەین و هەرچی زووتر بگەینە شوێنێکی ئەمن. تازە کەوتبووینە ڕێ کە لە لای ڕاستی من دەنگی ئاو بەرز بوویەوە. خێرا ئاوڕم دایەوە و بە چاوی خۆم دوو کەسم بینی لە ئاو ڕۆیشتنە دەر و دەیانەوێت بڕۆنە قەراغ. یەکەم کەسیان سەرەبڕاوەکەی لە دەست دابوو. تەقەم کرد. نەمدەتوانی لە تەقەکردن چاو بپۆشم. سێ گوللەم تەقاند تەنیا گوللەی یەکەم مەبەستی پێکا و وەحشی دووەمی لە پێ خست و فڕێی دایە ناو ئاوەکە. وەحشی یەکەم کە سەرەبڕاوەکەی لە دەست دابوو، خزایە پشت دارێک و لەبەر چاو ون بوو. وەک دڵۆپە ئاوێک بتکێتە سەر زەوی و وشک و ون بێت. نزیک نیو کاتژمێر دواتر گەیشتینە شوێنێک کە ڕشتەیەکی باریک لە ئاوی ڕووبار دەڕۆیشتە ناو ئەستێلک و لەو لای تر دەردەچوو. کارانا دەیوت، ئەگەر وەحشییەکان بیانەوێت هەڵبێن، دەبێت لەم ڕێگەوە بێن، چونکە ڕووبار بەلەمەکانی ئەوان قوت دەدات. هێشتا قسەکەی تەواو نەکردبوو کە یەکێک لە ڕەشەکانی هاوڕێم دەستی گرتم و کێشامیە پشت دارێک، ئەم کارە بووە هۆی ئەوانی تریش خۆیان داشارن. هەموو خۆیان داشارد و بەڵام هێشتا دیار نەبوو ئەو چی بینیوە، بۆ ئەم کارەی کردووە. ڕەش لە کاتێکدا لە ترسا زمانی گیرابوو بە پەنجە شوێنێکی نیشان دا وتی، سەرۆک سەیرکەن ئەوان دێن و موناکیشیان لەگەڵدایە. کارانا پێش من ئەوی بینیبوو، بە خێرایی و لێهاتوویەکی سەیر کە کاری سەردارێکی جەنگەڵی بیرتیژ و لێهاتوو بوو، ڕەشەکانی دابەش کرد و دەستوورە پێویستییەکانی دا. بە هێواشی سەرم بردە پێش و دیمەنێکم بینی کە بەڕاستی ترسناک بوو. چەند بەلەمێک بە ئارامی لەسەر ئاوەکە دەڕۆیشتن. سێ بەلەم لە پێشەوە بوو، هەرسێکیان پڕ بوون لە وەحشییە چەکدارەکان. هەندێکیان ڕمیان لە دەست دابوو، هەندێکیان تیروکەوان. دوای ئەو سێ بەلەمە بەلەمێکی بچووک بوو، لەم بەلەمەدا تەنیا سێ کەس سوار بوون. دوانیان سەوڵیان لێ دەدا. لە ناو ئەواندا موناک دانیشتبوو. لە پێشی هەموو بەلەمەکان لەسەر پارچە دارێکی کورت سەرێکی بڕاو بوو. ئەم سەرانە هی کێ بوو؟ دواتر زانیم سەری هاوڕێکانی یورییان بڕیوە و لەسەر دارەکان دایانناون. بۆ ئەوەی باشتر بتوانم تەقە بکەم دەمانچەکەی خۆم دەرهێنا و لە پشت دارێکی کۆن خۆم داشارد. دڵم لێی دەدا و ئەژنۆکانم لە ناو ئاودا دەلەرزی، بەڵام بڕیارم دابوو بە هەر نرخێک بێت موناک ڕزگار بکەم. بابەتێکیش نیگەرانی دەکردم ئەویش ئەوە بوو نەکا لەناکاو موناک بە زەربەیەک لە پێ بخەن و دڵی کون کەن. بۆیە سەرەتا هەوڵم دەدا نزیکترین وەحشییەکان لەو بکوژم تا مەترسی لەسەر نەمێنێت. هەموو شتێک ئامادە بوو، بەلەمەکان بە هێواشی دەهاتنە پێش، بە هەمان ئەندازە کە ئەوان نزیک دەبوونەوە ترسی من زیاتر دەبوو. ڕاستتان بوێت لەگەڵ ئەوەی تەڵقینم بە خۆم دەکرد و هەوڵم دەدا خوێنسارد و ئارام بم و بە جوانی تەقە بکەم، گومانم لا دروست ببوو ئەنجام چی دەبێت. بە خۆمم وت، ئایا کاتژمێرێکی تر سەری منیش وەک ئەو ڕەشە بەدبەختانە لە جەستە جیا ناکرێتەوە و لەسەر یەکێک لەو دارانە جێگیر نابێت؟ ئایا جەستەی بێ سەرم ناکەوێتە سەر ئاوی ئەستێڵکەکە؟ ئەم ئەندێشە بەجێ بوو یان نابەجێ دڵی دەلەراندمەوە. ئەوان گەشتن و منیش دەستبەکار بووم. یەکەم گوللەم تەقاند و بە دەنگی گوللە لەناکاو ئارامی و بێدەنگی نەما و بارودۆخێکی تایبەت دروست بوو. بەلەمەکان کە پرسەری یەک جێگیر بوون بە ڕێکی دەڕۆشتنە پێش، کتوپڕ چەکداران و هەر کام لە لایەکەوە جێگیر بوون. بازنەیەکیان دروست کرد تا لە هەر لایەکەوە بتوانن بەرگری بکەن. دووەم گوللە و سێیەم گوللەش تەقێنرا و بە هەر گوللەیەک یەکێک دەکوژرا. دەنگی هەلهەلەی وەحشییەکان بەرز بوویەوە. ئەوانیش بە نۆرەی خۆیان هێرشیان کرد. بەڵام چونکە سیلاحی ئەوان جگە لە ڕم و شمشێر شتێکی تر نەبوو، نەیاندەتوانی لە ڕێگای دوورەوە شەڕ بکەن، ناچار دەهاتنە پێش و بەمەش دەکوژران. دوان لە هاوڕێکانی منیش کوژران و لەناو ئەستێلکەکەدا نوقم بوون. من هەر حەوت گوللەی دەمانچەکەی خۆم تەقاند و پێنجم کوشت، بەڵام هەستم کرد. وەحشیەکان دووبارە پشت بە فێڵ دەبەستن و دەیانەوێت موناک لەوێ دوور کەنەوە. دەستم بۆ ڕەشاشەکە برد و ڕۆیشتمە پێش. لە هەمان کات کە بە دژواری لە ناو ئاوەکە ڕۆیشتمە پێش تەقەم دەکرد. ئاو کە لە کەمەرم تێپەڕی کرد و تا سینەم دەهات لەبەر ئەمە بە دژواری هەنگاوم هەڵدەگرت و دووری خۆم لەگەڵ بەلەمەکاندا کەم دەکردەوە. وەحشیەکان کە لەسەر بەلەمەکە وەستابوون باشتر بەرگریان دەکرد و ڕمەکانی خۆیان بەو پەڕی هێزەوە بۆ لای من ڕەها دەکرد. ڕمەکان بە ویزە ویز دە چەپ و ڕاستی ڕوخسارم و سینەم دەگوزەرا و بە دەنگێکی تایبەت لە ئاوەکە ڕۆ دەچوو و ون دەبوون. زیاتر سەرنجی وەحشیەکان لای من بوو، چونکە ئەوان لە سیلاحەکەی من دەترسان و دەیانویست ئەم فیکەی مەرگ و مەترسیە لە کار بخەن. منیش سەرنجم لای موناک و پارێزەرانی بوو. بۆ یەک ساتیش ئەوانم لە چاو دوور نەدەکردەوە. بەلەمەکەی موناک لەوێ دوور کەوتەوە، لە کاتێکدا بەلەمەکانی تر ڕێگایان لە من بەستبوو، بەرگرییان دەکرد. من کە بارودۆخەکەم بەم شێوەیە بینی، یەکێک لە سەوڵ لێدەرانی بەلەمەکەی موناکم نیشانە گرت و کوشتم و دواتر ڕیزێ گوللەم بەسەر وەحشییەکانی بەرامبەرم تەقاند. وردە وردە خۆڕاگریی ئەوان تەواو بوو. من دڵنیا بووم تا چەند خولەک لە چنگی ئەوان ڕزگاری دەکەم، بەڵام لەناکاو بارودۆخ گۆڕا و مەترسییەکی گەورە ڕووی تێکردم. ڕووداوەکە بەم شێوەیە بوو. من بێ ئاگا لە هەموو شوێنێک سەرقاڵی کارەکەی خۆم بووم، لەناکاو دەستێکی بەهێز وەک ئاڵقەیەکی پۆڵا لە ئاوەکە هاتە دەر و مەچەکی دەستی گرتم. من کە چاوەڕێی ئەم ڕووداوە نەبووم ترسام و وتم ڕەنگە بتوانم خۆم لەم مەترسیە ڕزگار بکەم. کە لەناکاو کارەکە دژوارتر بوو دەستێکی بەهێزتر لە دەستی یەکەم لە ئاوەکە هاتە دەر و بازووی منی گرت. هەردوو دەستەکەم کێشرانە خوارەوە و منیشیان لەگەڵ خۆیان بۆ ناو ئاوەکە برد. من بۆ پاراستنی گیانی خۆم ڕەشاشەکەم فڕ دا. ڕەشاش کە تەنیا دڵگەرمی من بوو کەوتە ناو ئاو و ون بوو. ئەوان منیان دەکێشا و منیش توانای خۆڕاگریم لە دەست دابوو. دەڕۆیشتمە خوار. تاوپڕ بیرێک بە زەینم گەیشت. بە جووڵەیەکی خێرا و لائیرادی دەستێکی خۆم ڕزگار کرد و خەنجەرەکەی کەمەرم دەرهێنا. کاتێک دووبارە دەستی دووەم هاتە سەر تا بمگرێت بە شێوەیەک بە خەنجەر لێمدا کە دەستە خوێناویەکەی لە ئاودا ڕۆچوو. ساتێک دواتر وەحشییەکی زل و دێو ئاسا لە ئاوەکە هاتە دەر. ئەو هەناسەیەکی قووڵی کێشا و بە دەستە خوێناویەکەی پەلاماری دام. گوێگرانی خۆشەویست لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی 35. بۆ بەشی دواتر دەچمە لای هاوڕێم نەرمین عەبدوڵڵا. بەشی 36 لە ڕۆمانی شەش ساڵ لە ناو ژنە وەحشییەکانی ئەمازۆن، لاپەڕە 359. کاتێک دووبارە دەستی دووەم هاتە سەر تا بمگرێت، بە شێوەیەک بە خەنجەر لێمدا کە دەستە خوێناویەکەی لە ئاودا ڕۆچوو. ساتێک دواتر وەحشییەکی زل و دێو ئاسا لە ئاوەکە هاتە دەر. ئەو هەناسەیەکی قووڵی کێشا و بە دەستە خوێناویەکەی پەلاماری دام. شەڕ و پێکدادان دەستی پێ کرد. بەڵام بە خۆشحاڵییەوە سەرکەوتن بە من بڕا و ئەوم کوشت. لەم کاتەدا کە وەحشی یەکەم هێشتا دەستی منی لە دەست دابوو، لە ئاوەکە دەرپەڕی و پەلاماری دام. لەم بگرە و بێنەدا وەحشییەکانی تر خۆیان فڕێ دایە ناو ئاوەکە و بە مەلە کردن بەرەو لای من هاتن. ئەگەر ئەوان پەیوەستی یەکتر دەبوون، مەرگی من 100% بوو. بۆیە بۆ ڕاکردن لە مەرگ خۆم خستە ناو ئاوەکە و ڕۆشتمە ژێر ئاو. ماوەیەک لە ژێر ئاودا هەوڵم دا و مەودایەک لەوێ دوور کەوتمەوە. چەند مەترێک ئەولاتر سەرم دەرێنا. هەناسەیەکی قووڵم هەڵکێشا و دووبارە ڕۆشتمە ژێر ئاو. بەم شێوە خۆم گەیاندە قەراغ و لە ناو دارەکان لەبەر چاو ون بووم. وەحشییەکان کە ئەمەیان بینی دەستیان لە بەدواداچوون هەڵگرت و سوار بوون و ڕۆشتن. چەند خولەک دواتر دەنگی شڵپە شڵپی ئاوی ئەستێلێک بیسرا و دواتر هەموو شوێنێک بێدەنگ بوو. بێدەنگیەکی ترس ئەنگێز. لەسەر ئاو جەستەکان دەجوڵان و من نەمدەوێرا سەیریان بکەم. لە هیلاکی خۆم چەند خولەک لە ژێر دارێکدا دانیشتم و حەسامەوە. لەم کاتەدا بوو دەنگی بەریەککەوتنی گەڵا و لقی دارەکان بیسرا و شڵەژاو لە شوێنەکەم ڕاپەڕیم. بە بێ سیلاح دەمتوانی چی بکەم؟ ڕەشاشەکەم کەوتبووە ناو ئاو نوقم بووبوو. دەمانچەکەشم فیشەکی تیا نەبوو. تفەنگەکەشم ئەولای ئاو بە دارێکەوە هەڵواسرابوو. لە ئێستا دەستم پێ نەدەگەیشت. ئەی چی بکەم؟ ئەم دەنگانە لە چییە؟ چ کەسانێک لە دەور و بەر لێم نزیک دەبنەوە؟ خەنجەرەکەم کێشا و لە شوێنەکەمدا هەستام. بەڵام پێش ئەوەی ترسی زیاتر بە سەرمدا زاڵ بێت، چاوم بە یەکێک لە ڕەشپێستەکانی هۆزی ئامازۆن کەوت و بە بینینی شادمان بووم. دوای چەند کەسی تر لە ناو دارەکان هاتنە دەر و هاتنە لام. زانیم ئەوان پێشتر لە من ڕایان کردووە. زۆر باشە. خراپ نییە. ئێستا تەنیا نیم. ئەمە بیرێک بوو بە بینینی ئەوان بە زەینمدا هات. بە یەکیانم وت، کارانا کوا؟ هێشتا وەڵامی نەدابوویەوە کە دەنگی کارانا بیسترا کە وتی، من لێرەم سەرۆک، گەڕامەوە و ئەوم لە پشت سەری خۆم بینی. پێم وت، ڕەشاشەکەم لە ئاو دەربێنن. ئەمە لە هەموو شتێک گرنگترە. کارانا شوێنی کەوتنە ناو ئاوی ڕەشاشەکەی لێ پرسیم. بە ڕاکردن ڕۆشت و نزیکەی چارەکە کاتژمێرێک دواتر بە ڕەشاشەکە گەڕایەوە، بەڵام بەداخەوە فیشەکەکان نمیان کێشابوو، بەکار نەدەهاتن. بەهەرحاڵ بەڕێ کەوتین. ئەمە پێشنیارێک بوو کارا کردی. ئەو ڕێگاشی دیاری کرد و بڕیار درا لە ئەستێلێکەوە خۆمان بگەیەنینە ڕووبار و بە دوایاندا بڕۆین. بەم بڕیارە ڕۆشتینە ناو ئەستێلک و درێژەمان بە پێشڕەوی دا. هێشتا ماوەیەک دوور نەکەوتبووینەوە کە بەلەمێکی خاڵیمان بینی. ئەم بەلەمە هی وەحشییەکان کە دوای کوژرانیان بێ خاوەن لەسەر ئاوەکە مابوویەوە. کارانا بە خۆشحاڵی ڕایکرد و بەلەمەکەی گرت و هەمووان سواری بووین و بە یارمەتی یەکێک لە ڕمەکان بەڕێکەوتین. ڕێگا دووبارە لە ناو ئەستێلکەوە تێدەپەڕی. هەرچی زیاتر دەڕۆشتینە پێش، ئەستێلک زیاتر باریک دەبوو، داری زیاتر، سێبەری زیاتر دەخستە سەر. بە شێوەیەک دوای میلێک ئەستێلک بوو بە داڵانێکی تاریک و ترس بزوێن. ئێستا لەسەر خۆ دەڕۆشتینە پێش. دەنگی نەڕەی ئاژەڵە دڕندەکان و چیڕ چیڕی باڵندەکان و دەنگی سەیر و سەمەرەی بوونەوەرەکانی نێو ئەستێلک لە دوور و نزیکەوە دەبیسترا و بێدەنگی دەشکان. کەمێک ئەولاتر دەنگی ڕەشاش بیسترا. ئێمەی لە شوێنەکەی خۆماندا چەقان. ئەم دەنگە لە چییە؟ لە کێیە؟ ئایا یوری زیندووە؟ ئەم پرسیارانە بە مێشکمدا هات، بەڵام بەهۆی دووریی ماوە نەمتوانی جوانی جیا بکەمەوە. گریمان ئەگەر دووریشمان کەم بوایە تا یوریم نەدەبینی نەمدەتوانی باوەڕ بکەم کە ئەو زیندووە و دەیەوێت بەرگری لە موناک بکات. کارانا بێ ڕاوێژکردن لەگەڵ من خێرایی بەلەمەکەی زیاد کرد و بەرەو دەنگەکە بەڕێکەوت. هەرچەندە زیاتر دەڕۆشتینە پێش دەنگەکە باشتر دەبیسترا. بەڵام لە شوێنێکدا کە بۆنی باروتیش بە لوت دەگەشت دەنگەکە نەما و هەرچەندە چاوەڕێ بووین ئیتر دەنگ نەبیسترایەوە. بە ئیشارەی کارانا بەلەمەکەمان بردە بەستێن و دابەزین و درێژەمان بە پێشڕەوی دا. 300 مەتر ئەولاتر دووبارە دەنگی ڕەشاش بیسترایەوە و گەڵا و بەرگی دارەکانی سەر سەرمان ڕژانە خوار. گوڵەکان لەسەر سەرمانەوە تێپەڕین. دەدوت تەقە لە ئێمە دەکەن. کارانا کە پێشتر بوو قیژاندی وتی، تەقە مەکە، تەقە مەکە ئێمەین! دواتر بە ڕاکردن ڕۆشتە پێش. من بە دوایدا ڕۆشتم و بەو پەڕی سەرسوڕمان موناکم لە کاتێکدا ڕەشاشەکەی لە چنگیدا دەگوشی و لەسەر جەستەی خوێناوی یوری وەستابوو بینی. زۆر زوو هەموو شتێک ئاشکرا بوو. دەرکەوت یوری بە تەنیا ماوەتەوە و تا دوایین کەس لە وەحشییەکانی کوشتووە و موناکی ڕزگار کردووە و خۆشی بەهۆی برینەکانی بێ هۆش بووە. خێرا پشکنینم بۆ کرد، دڵی بە ئارامی لێی دەدا. ڕمێک کەمێک لە کەلەکەی هەڵدڕیبوو، خوێنێکی زۆری لێ ڕۆشتبوو. پارچەی خوارەوەی شەڕواڵەکەی خۆم بە خەنجەر بڕی و کەلەکەی یوریم پێ بەست. دواتر دەستوورم بە کارانا دا بۆ ناو بەلەمەکە بیبەن. درەنگ کردن ڕەوا نەبوو. یوریم لە ناو بەلەمەکەدا نابوو دەڕۆشتین. کارانا و ئەوانی تر پارێزگارییان لە موناک دەکرد و بە دوای مندا دەهاتن. کاراناش موناکی لە ناو گژ و گیادا داشارد و دوای ئەوەی دوان بۆ پارێزگاری کردن لێی دانا، هاتە لای من تا ئەگەری پێویست پشتیوانی و بەرگریم لێ بکات. ئەمجارە بارودۆخی هێرش لەگەڵ جارانی تر بە تەواوی جیاواز بوو. پێشتر ئێمەیان بە شێوەی بازنەیی گەمارۆ دەدا. کەم کەم ئەڵقەی گەمارۆکەیان بچووک و بچووکتر دەکردەوە. چونکە لە چوارلاوە نەماندەتوانی بەرگری بکەین. زیانی زۆرمان بەردەکەوت. ئەوان لەم شێوە هێرشە ئەنجامیان وەرنەگرتبوو. وەک شەڕکەرە بەئەزموونەکانی یۆنان و ڕۆم شێوەی هێرشکردنیان گۆڕیبوو. جۆرێکی تر هاتنە ناو گۆڕەپانی شەڕ. هێشتا سەیری دەوروبەرم دەکرد و چاوەڕێ بووم لە ناو دارەکان وەحشییەکان دەرکەون. بەڵام چاوەڕوانییەکەم نەهاتە دی و لەناکاو دیمەنێکی تر دروست بوو کە چاوەڕێم نەدەکرد. کتوپڕ یەکێک لە وەحشییەکان لە کاتێکدا قەمەیەکی پانی لەدەستدا بوو، لە ناو پەنجەکانیدا دەیگوشی، لە پشت گژوگیاوە هاتە دەر و بە خێرایی بەرەو لای من ڕایکرد. پشت سەری ئەو یەکی تر و بە دوای دووەمی، سێیەمی، چوارەمی و پێنجەمی و شەشەمی لە ڕیزێکی درێژدا هێرشیان کرد. هۆی هەڵبژاردنی ئەم شێوە ئەوە بوو کە لە سیلاحەکەی ئێمە ترسابوون و چونکە مەودای کارکردنیان بە زۆر و بەربڵاوی دەبینی، دەیانویست بە من کە ڕەشاشەکەم لە دەستا بوو دەرفەت نەدەن کە بە جوڵەیەکی خێرایی ڕەشاشەکە بیانکوژم و لە ڕاکەری تەقەکردن تەنیا کەسی یەکەم بکوژرێت. من تەقەم لە کەسی یەکەم کرد. بە گوللەی دووەم ئەوم کوشت، بەڵام ئەوەندە لە من نزیک ببوونەوە کە دەرفەتی تەقەکردنم نەبوو. کارانا هاتە پێش و لەگەڵ یەک لەوان کە لە پێش ئەوانەوە بوو دەرگیر بوو. بە خێرایی کوشتی و لە ناو ئاوی ئەستێلکدا ونی کرد. ئەم هێرشە چاونەترسانە بووە هۆی ئەوەی بتوانم یەکی تریان بکوژم. بەڵام بەدبەختانە چونکە جەلەی کارا ناگەشتبوو، نەمتوانی بەرگری لێ بکەم و ڕزگاری بکەم. دووسێ لە ڕەشەکان خۆیان فڕێدایە سەری و سەریان بڕی. کاتێک چاوم بە سەری کارانا کەوت کە هێشتا خوێنی لێ دەچۆڕا و پێڵوی چاو و لێوەکانی تەکانیان دەخوارد، شڵەژام و ئەوەندەی نەمابوو کۆنترۆڵی خۆم لەدەست بدەم و بێهۆش ببم. بەڵام بەسەر خۆمدا زاڵ بووم و درێژەم بە تەقەکردن دا. بە خۆشحاڵیەوە چونکە ڕیزەکەی ئەوان تێک چبوو، من بە جوڵاندنی لولەی ڕەشاشەکە سیان چوارم لێ کوشتن و فڕێم دانە ناو ئاوەکە. یوچیەکان زۆر بوون و من هەرچیم لێ دەکوشتن، کۆمەڵێکی تر لە پشت گیاکان دەهاتنە دەر و هێرشیان دەبرد. لەم کاتەدا لە ناوەڕاستی ئاوەکە گێژ ببووم و نەمدەزانی کە چی بکەم، کە دەنگی یوریم لە پشت سەری خۆم 20 کە بە ناڵەناڵ دەیگوت. ڕەشاشەکە بدە بە من. ئاوڕم دایەوە بە سەرسوڕمانەوە بینیم کە یوری بە یارمەتی دەست بەلەمەکەی بەرەو لای من لێخوڕی و تا گۆڕەپانی شەڕەکە هاتبوو. دەمویست ڕەخنەی لێ بگرم، بەڵام لەو شوێنە مەترسیدارە جێگای ئەم جۆرە قسە و وتوێژانە نەبوو، بۆیە لە بەرامبەر داواکاری یوری کە دەستی درێژ کردبوو تەسلیم بووم و ڕەشاشەکەم پێدا. یوری نەیدەتوانی هەستێت و بە پێوە تەقە بکات، بۆیە دانیشت و بەرگری کرد و بە هەمان شێوە کە لە ناو بەلەمەکەدا دانیشتبوو تەقەی دەکرد و زۆر باشتر لە من کوشت و کوشتاری دەکرد. کاتێک تەقەکردن ئەو لە توندی هێرشی وەحشیەکان کەم بوویەوە، هەناسەیەکم کێشا و بە پشت دەست عارەقی ناوچاوم سڕی و بە منی وت. مونا پێش بخە، دەبێت لێرەدا ڕاکەین. خێراکە. موناک لە ناو گژوگیاکانەوە ببەرە پێش. بێ بەفیڕۆدانی کات خۆم گەیاندە ئەو شوێنەی موناک و دوان لە ڕەشەکان خۆیان تیادا شاردبوو. قەمەم لەگەڵ خۆمدا برد. بۆ ئەوەی وەحشیەکان نەمانبینن لەناو گیا و پشت دارەکان بە کۆمە کۆم دەڕۆیشتین و نزیکەی سەد مەتر بەم شێوە ڕۆشتین و لەوێ موناک و ڕەشەکانم ڕەها کرد و وتم لێرەدا بمێنەوە. دواتر بە خێرایی خۆم بە یوری گەیاند و لە پشت بەلەمەکەی خۆم حەشاردا. یوری وتی پاڵ بە بەلەمەکەوە بنێ، هێواش هێواش بیبەرە خوار. وەحشیەکان پاشەکشەیان کردبوو، ڕووی ئەستێلک لە جەستەی وەحشیەکان داپۆشرابوو. بەلەم لە کاتی ڕۆشتن هەندێ کات لە جەستەکان گیری دەکرد و ناچار بە لەقە جەستەکانم لەسەر ڕێگا دوور دەکردەوە، درێژەم بە کارەکەم دەدا. لە هێرشبەران تەنیا چەند کەس مابوویەوە و ئەوانیش بوێریی هێرشی ڕاستەوخۆیان نەبوو، لە مەودایەکی دوورەوە ڕمەکانیان تێدەگرتین. کاتێک کار گەشتە ئێرە بە زەختی زیاتر پاڵم بە بەلەمەکەوە دەنا و بە خێراییەکی زیاتر بەلەمەکەم لە شوێنی شەڕەکە دوور دەکردەوە. موناک و دوو ڕەشپێستەکەش پەیوەستمان بوون و بە خێرایی هەرچی زیاتر درێژەمان بە ڕێپێوان دا. وەحشیەکان لە بەدواداچوومان چاویان پۆشی و ئێمە کە لە ڕووبار نزیک بووینەوە، گومانم کرد لە مەترسی ڕزگارمان بووە و بۆ ماوەیەکی زۆر لە زیانی یوچیەکان لە ئاماندا دەبم. مونا گوتی، ئەوان بۆ ئاگادارکردنەوەی پیاوەکانی خۆیان ڕۆشتوون. یەک دوو کاتژمێری تر دەگەڕێنەوە و دووبارە هێرش دەکەن. یوریش باوەڕەکەی ئەوی پشتڕاست کردەوە. بەڵام یەک دوو کاتژمێر تێپەڕی و لە یوچیەکان هیچ هەواڵێک نەبوو. موناک لە نێوان دوان لە ڕەشەکان لە پێش ئێمەوە دەڕۆیشت. من تەنافی بەلەمەکەم لەسەر شان بوو، ڕامدەکێشا. کە کتوپڕ دەنگی خشەخشێکی توند بیسترا و دواتر ناڵەی لاوازی یوری بەرز بوویەوە و بەلەمەکە سووک بوو. بە ترسەوە ئاوڕم دایەوە و یوریم لە باوەشی ماری ئاناکندای گەورەدا بینی. وا دەردەکەوت ئاناکندا کە نزیکەی دە مەتر درێژ بوو پانایی 40 سانتیمەتر دەبوو، خۆی لە دارەکەوە هەڵواسیبوو. کاتێک بەلەمەکە لە ژێر دارەکەوە دەڕۆشت، خۆی لە دەوری یوری ئاڵقە کردبوو ئەوی فڕان. بەلەمەکە لەبەر ئەمە سووک بوو. بەڵام یوری قورس بوو بەرگری دەکرد. مارەکە لە دار کرایەوە و هەردووکیان کەوتنە ناو ئاوەکە. مار بە شێوەیەک خۆی لە مل و کەمەری یوری ئاڵاندبوو کە یوری بەو هەموو توانایی و جەستەی خۆی نەیتوانی بەرگە بگرێت و نزیک بوو چاوەکانی دەرتۆقێت. سەرەتا دەمویست بە ڕەشاشەکە تەقە بکەم، بەڵام خێرا پەشیمان بوومەوە و لە ترسی ئەوەی نەوەک لە جیاتی مارەکە یوری بکوژرێت، خەنجەرم کێشا و چەند جارێک لە مارەکەم دا. مار بە کلکی خۆی پیاکێشام و چەند مەترێک ئەولاتر فڕێی دام، بەڵام دووبارە پەلامارم دایەوە. کاتی خوێندن لە خوێندنگا خوێندبووم و لە زمانی دایەگەورە و باوەگەورەیەکی پیر کە هەمبوو، بیستبووم کە مار بە هەڵدڕینی جەستە یان دڕینی بەشێک لە پێستەکەی ناکوژرێت. ڕاستییەکەش وایە و من بە ئاگاداربوون لەم بابەتە زیاتر سەرنجم لە سەر و ملی مارەکە دا. چونکە دەمزانی ئەگەریش گریمان مار لە ناوەڕاستەوە ببێتە دوو کەرت، دووبارە دەتوانێت یوری بگەزێت و یان بەهۆی فشاری بەشی ماوەی جەستەی خۆی بیخنکێنێت. جیاواز لە هەمووی ئەمانە بە ڕادەی پێویست کاتم نەبوو. هەر ساتێک کە تێدەپەڕی ئەگەری مەرگی دڵتەزێنی یوری زیاتر بوو، کە بەهۆی برینەکانی توانای پێویستی بۆ بەرگریکردن لە خۆی نەبوو. من دەبوو بە خێرایی کاری خۆم ئەنجام بدەم. کاتێک دووبارە هێرشم کردە سەر مارەکە، ئەو ئاژەڵە مەترسیدارە کە نەیدەویست بە ئاسانی نێچیرەکەی لەدەست بدات، دووبارە پەلاماری دام. ئەمجارە دیانە ژاراویەکانی خۆی نیشان دام و زمانی دووشاخە و درێژی خۆی وەک هەڕەشە دەردەیەنا و دەیبردە ناو. کاتێک لە چاوە ڕەنگ شینەکانی مارم دەڕوانی، جەستەم وەک بڵێی لە کارەبایان دابێت دەلەرزی و جۆرێک گێژیم لە خۆمدا هەست پێ کرد. لە هەمان کاتدا زانیم ئەمە کاریگەریی چاوە سیحراویەکانی مارە. مار کاتێک سەیری چاوی نێچیرەکەی دەکات، بە هێزێکی تایبەت چاوی نێچیرەکەی داگیر دەکات و جوڵەی لێ دەبڕێت. بۆ منیش هەر وای دەکرد، بەڵام کاریگەریی چاوی مار لەسەر من کەم بوو. ئەنجامەکەی لاواز بوو. لە هێرشی دووەم بەپێی ئەزموونێک کە هەمبوو سەیری چاوی ئاناکندام نەکرد و خەنجەرەکەم لە پشتە ملی چەقاند. تیغی پۆڵایین و تیژی خەنجەرەکەم لە پشتی ماردا ڕۆچوو. کەمێک نەرمیم هەست پێ کرد، بەڵام دواتر لە ئێسقان گیری کرد و وەستا. ئەو ئاژەڵە مەترسیدارە تەکانێکی بە خۆی دا و پەلاماری دام. لەم کاتەدا بینیم قڵیشێکی گەورە بە ئەندازەی 20 سانتیمەتر لە جەستەی ماردا دروست بووە. بەڵام ئەمە ئاناکندای نەدەکوشت، تەنیا کاریگەری ئەوە بوو لاواز ببوو، بە هێزی سەرەتایی خۆی نەیدەتوانی پەلامارم بدات. سستی مار لە فشار خستنە سەر جەستەی یوریش کاریگەری بوو. من لەناکاو دەنگی هاوڕێ بە ئەمەکەکەی خۆم 20 کە دەیوت، گەردنی بگرە! گەردنی بگرە و مەترسە! یوری لە سستی مار کەڵکی وەرگرت و بە جوڵەیەکی خێرا توانی قوڕگ و ملی خۆی لەناو یەکێک لە ئەڵقەکانی مار دەربێنێت. لەم کاتەدا بوو توانی ئەم دەستوورە بە من بدات. مار فشاری دەهێنا و یوری بەو جەستە لاواز و بێهێزەی خۆی بەرگری دەکرد و هەندێک کات ناڵەیەک لە قوڕگی دەهاتە دەر کە منی پەرێشان دەکرد. یوری وتبووی گەردنی مار بگرم، بەڵام ئەم کارە چۆن ئەگەری بوو؟ لە خۆم دەپرسی ئەگەر خۆی لە جیاتی من بوایە توانای ئەم کارەی دەبوو؟ لە جیاتی ئەوەی وەڵامی ئەم پرسیارە بدەمەوە، کەوتمە بیری قیافەی و قسەکانی یوری. ئەو دیمەنەم هاتە بەرچاو کە کارانای ڕادەسپار ئاگای لە من بێت. یوری منی بە ترسنۆک دەزانی، کە پێویستم بە پشتیوانی کەسانی ترە. زۆر باشە. ئێستا کە دەرفەتی گونجاو بەدەست هاتبوو، دەبوا بوێری خۆم بۆ یوری بسەلمێنم و نیشانی بدەم. ئەم بیرە شۆڕشێکی وای تیا دروست کردم کە ئەگەری نییە. سەرم گەرم بوو. خوێن لە دەمارەکانم بە خێرایی زۆرتر دەسووڕا. یەک دوو چرکە کە لە دەستووڕەکەی یوری و گرتنی بڕیارەکەی خۆم تێپەڕی، ئەم هەموو بیر و ئەندێشانە بە بیرمدا هات و سەرەنجام خەنجەرەکەم بە دەستی چەپ گرت و خۆم فڕێدایە سەر مارەکە. مار دوو سێ جار بەرەو لای من یف یفی کرد، بەڵام نەیتوانی بمگەزێت. لەم کاتەدا کە دەستم گەشتە پشتە ملی ئاناکندا و بە هەموو هێزی خۆم گرتم. هەڵبەت بە دەستێک نەمدەتوانی مارەکە بگرم، چونکە ئەوەندە بەهێز بوو ئەگەر بریندار و لاواز نەبوایە بە جوڵەیەکی خێرا منی چەندین مەتر ئەولاتر فڕێ دەدا. دەمویست دەستی چەپم ببەمە یارمەتی دەستی ڕاست. بۆ ئەنجامدانی ئەم مەبەستە خەنجەرەکەم خستە ناو دەمم و لە ناو دوو ڕیزی ددانەکانمدا دامنا. بەڵام لەو ناوەدا شتێکی تر ڕوویدا کە بڕیارەکەی گۆڕی. مار بۆ گرتنی من ئاڵقەکانی دەوری یوری کردەوە. یوری ئاسوودەتر بوو. بە خێرایی وتی. بۆ وەستاویت؟ سەری ببڕە! دەرفەتت باشتر لەمە دەست ناکەوێت. وتەکانی یوری منی وشیار کردەوە و بە خێرایی خەنجەرم لە ناو دوو ڕیزی ددانەکانم دەرهێنا و پەلاماری مارەکەم دا. سەرەتا زەڕبەیەکی توندم لە مێشکی مار کە گەردنی لە دەستم دابوو، دا. مار یوری ڕەها کرد و کلکی لە کەمەرم ئاڵاند و زەختی لێ کردم و دواتر زەڕبەیەکم لە چاوی دا و ئیتر نەمتوانی هیچ بکەم، چونکە فشاری مار بە ڕادەیەک زۆر بوو کە نزیک بوو بڕبڕە و پەراسووەکانم ورد ببێت. هەناسە لە سینەمدا توند و دنیا لەبەر چاوم تاریک بوو. ئەگەر یەک خولەکی تر بەم شێوە تێپەڕیایە، ڕەنگە ماری تووڕە منی دەکوشت. تازە زانیم یوری چ هێزێکی بەکار بردووە و چۆن لە بەرانبەر فشاری ئەو ئاژەڵەدا لە سەرەتاوە خۆڕاگری کردووە. هاتمە خۆم و ئەمجارە نووکی خەنجەرم لە ژێر قوڕگی مار گیر کرد. چەقاندم و بە یەک تەکان کێشامە سەر. نیوەی ملی بڕی و نیوەکەی تریم بە خێرایی بڕی و سەریم فڕێدایە ناو ئاوەکە. چاوەڕێ بووم ماری بێ سەر ڕەهام بکات و بمرێت. بەڵام ئەگەر بڵێم زیاتر لە پێش فشاری لێ دەکردم، ڕەنگە باوەڕ نەکەن. کاتێک مار سەری بۆ فشارەکەی سات بە سات زیاتر دەبوو، بەڵام ئێستا هێواش هێواش کەم دەبوویەوە. سەرەنجام یوری مارەکەی وەک تەنافێکی ئەستوور و گۆشت کە لە من ئاڵابوو کردیەوە و فڕێی دایە ناو ئاوەکە. لاشەی درێژی مارەکە لە ناو ئاوەکەدا چەند جارێک تەکانی خوارد و دواتر ڕۆشتە ناو ئاوەکە و ون بوو. یوری بە پشتەدەست ئارەقی ناوچاوی سڕی و. دواتر بە هەمان دەست کێشای بەسەر شانی مندا وتی، ئافەرین سەرۆکی ئازیز. دەین و قەرزەکەی خۆت پێدامەوە. لە جیاتی ئەو چەند جارەی من تۆم لە مردن ڕزگار کرد، ئەمجارە گیانی منت بە ئازایەتی خۆت کڕیەوە. زیاد لە ڕادە سوپاستان دەکەم و شادمانم کە ئیتر حسێبێکمان لای یەک نییە. یوری ئەم قسانەی کرد و چونکە ئیتر توانای تیا نەمابوو بەرەو بەلەمەکە ڕۆشت و خۆی تێ فڕێدا. منیش تەنافی بەلەمەکەم خستە سەر شان و دەستم بە ڕاکێشان کرد. 300 مەتر ئەولاتر موناک و دوو ڕەشپێستەکە پەیوەستمان بوون و درێژەمان بە ڕێگاکەمان دا. نیو کاتژمێری تر بەم شێوە ڕۆشتین تا گەشتینە ڕووبار. خۆشبەختانە یان بەدبەختانە ژمارەمان زۆر نەبوو. هەموومان دەمانتوانی سوار بەلەمەکە ببین و بە یەک جار بڕۆینە ئەوبەر. ئەم کارەمان کرد. موناک سەری یوری خستبووە سەر ڕانی. منیش لە خوار قاچی دانیشتم و دوو ڕەشپێستەکە بە یارمەتی دارە درێژەکان بە هەمان شێوە کە خۆیان دەیانزانی بەلەمەکەیان دەبردە پێش. ڕەوتی ئاوی ڕووبار توند بوو. دوو ڕەشپێست بە هەموو شارەزاییەک کە هەیانبوو نەیاندەتوانی لەو دوو دارە وەک سەوڵ کەڵک وەربگرن و لە ڕێ دەرچوونی بەلەمەکە بە ڕەوتی ئاوەکە ڕێگری بکەن. لەبەر ئەمە هەرچەندە لە بەستێنێکی تر نزیک دەبووینەوە لە هێڵی ڕاست دوور دەکەوتینەوە و دەڕۆشتینە خوار. بە جۆرێک بە پێی بەراورد کردن یەک میل خوارتر لە خاڵی بەرانبەر شوێنێک کە سوار بەلەمەکە بووین دەگەشتینە بەستێن. ئەم بابەتە زۆر نیگەرانی نەکردین، چونکە وام دەزانی لە مەترسی ڕزگارمان بووە و لە ناو بەلەمەکە بەو پەڕی ئاسوودەیی دانیشتبووین کە لە ناکاو دەنگی خشەخشی تایبەت لە دەوری بەلەمەکە بیسترا و چونکە سەیری دەوروبەرم دەکرد بینیم دووبارە یوچیەکان بە دواماندا نەهاتوون و لە قەراغ ڕووبارەوە بە هاویشتنی ڕم هەوڵ دەدەن بمانکوژن. ڕمەکان بە هۆی دووریی ماوەوە مەبەستیان نەدەپێکا و بە هەمان دەنگی خشەخش دەکەوتنە ناو ئاوەکە. موناک دەستووری بە ڕەشەکان دا خێرا کەن. بەڕێکەوت تاشەبەردێکی گەورە لە ناوەڕاستی ڕووبار سەری لە ئاو دەرهێنا و ئاو کاتێک پێی دەگەشت کەفاوی و خرۆشاو لە دوو لاوە دەگوزەرا. یەکێک لە بەشەکانی ئاو بەلەمەکەی ئێمەی لە خۆ گرت و بە خێراییەکی چاوەڕوان نەکراو لە قەراغ دووری کردینەوە و لە بەستێنەکەی تر نزیکی کردینەوە. ئەوێ قووڵایی ئاو کەمتر بوو. ڕەشەکان دوای پێنج خولەک بەلەمەکەیان گەیاندە بەستێن و لێی دابەزین. بۆ ئەوەی بەلەمەکە دەست وەحشیەکان نەکەوێت دامانە دەم ئاوەکە و نقوممان کرد. یوری ئەوەندە لاواز ببوو کە نەیدەتوانی بە ڕێگادا بڕوات. خوێنێکی زۆری لە ڕۆشتبوو. ڕەنگی سپی ببوو. بۆیە یەکێک لە ڕەشەکان خستیە سەر شان و بڕیاری دا لە نیوەی ڕێگادا ڕەشەکەی تر یارمەتی بدات. من و موناک لە پێشەوە دەڕۆشتین و سەبارەت بە ڕابردوو و داهاتووی خۆمان وتووێژمان دەکرد. ئەو دەیوت، ئەگەر یوچییەکان منیان بکوشتایە، تۆ بە ئاسوودەیی لە ئۆنات دەهێنا و چونکە کچەکەمان دەبووە سەرۆکی هۆز، کەس کاری بە ئێوە نەبوو، ژیانێکی ئاسوودەتان بەسەر دەبرد. لە وەڵامدا وتم، لە ئۆنا منی چارەسەر کرد و کاتێک باش بوومەوە، داوای لێکردم بۆ ڕزگاری ئێوە بەڕێکەوم. ئەو بۆ تۆ زۆر نیگەرانە. دڵنیام کەس لە ناو هۆز بە قەدەر لە ئۆنا تۆی خۆش ناوێت. ئەو بە هاوڕێی ڕاستەقینەی تۆ دەژمێردرێت و تۆ بێ هۆ لێی بێزاریت. قسەکانم لە موناک کاریگەری بەجێ هێشت و سەرەنجام بەڵێنم لێ وەرگرت ڕێگەی مانەوەی لە هۆز بدات و کاری پێی نەبێت. ئەویش بەڵێنی دا کە وەک هاوڕێی خۆی بە دانیشتوانی هۆزی دەناسێنێت. هێشتا زۆر لە هۆزەوە دوور بووین، کە دەنگە دەنگمان بیست و نزیکتر بووینەوە، دانیشتوانی هۆز خۆیان بۆ هێرشکردنە سەر هۆزی یوچی ئامادە دەکرد و بەرەو ڕووبار دەڕۆشتن. موناک لەم کارە بێسوودە پەشیمانی کردنەوە و ئەوانی گەڕاندەوە. ئەو شەوە جەژنێکی بەشکۆ لە هۆزدا سازدرا و ژنە جوانەکانی ئامازۆن تا بەیانی سەمایان دەکرد و شادییان دەردەبڕی. ڕووداوی سەرنجڕاکێشی ئەو شەوە ڕووبەڕووی موناک و لئۆنا بوو. جگە لە ڕووداوە بچووکەکە کە لە سەرەتادا بە باوەڕی من زۆر بچووک دەهاتە بەرچاو، شتێکی سەرنجڕاکێشی تر ڕووی نەدا. من وام دەزانی موناک و لئۆنا ڕووبەڕووی یەک دەکەمەوە و ئامادەکارییەکانی ئاشبوونەوەی ئەوان ئامادە دەکەم و بەم شێوە ئەوان دەبنە هاوڕێ. ماوەیەک کە بۆ ئاشکردنەوەی ئەو دوانە لای خۆم دیاریم کردبوو، تەنیا چەند خولەک و ئەوپەڕی نیو کاتژمێر بوو. بەم گومانە لە نیوە شەو تێپەڕ ببوو کە کەسێکم نارد بە دوای لئۆنادا. ئەو لەگەڵ هاتنی بۆ هۆز و بەرپابوونی جەژن لە ترسی ئەوەی نەوەک دووبارە کەوتبێتەوە بە ڕق و بزەیەکی من و پێکەنینی ئەو دووبارە موناک شێت بکاتەوە، پەنای بردبووە سووچێک و خۆی داشاردبوو. دەمویست لە جەژنەکەدا ئامادە بێت و لەم شادیەدا بەشدار بێت. لە قووڵایی دڵەوە لەگەڵ ئەوە بەڵێنم لە موناک وەرگرتبوو. دەترسام. دوور نەبوو موناک بەڵێنەکەی بخاتە ژێر پێی و ئەمجارە لئۆنا بە دەستی خۆی بکوژێت. گوێگرانی خۆشەویست لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی 36. بۆ بەشی دواتر دەچمە لای هاوڕێم سۆران جەمال. بەشی 37 لە ڕۆمانی شەش ساڵ لە ناو ژنە وەحشییەکانی ئەمازۆن، لاپەڕە 371. بەم گومانە لە نیوەشەو تێپەڕ بووبوو کە کەسێکم نارد بە دوای لئۆنادا. ئەو لەگەڵ هاتنی بۆ هۆز و بەرپابوونی جەژن لە ترسی ئەوەی نەوەک دووبارە کەوتبێتە ڕق و بزەیەکی من و پێکەنینی ئەو دووبارە موناک شێت بکاتەوە، پەنای بردبووە سوچێک و خۆی داشاردبوو. دەمویست لە جەژنەکەدا ئامادە بێت و لەم شادییەدا بەشدار بێت. لە قوڵایی دڵەوە لەگەڵ ئەوەی بەڵێنم لە موناک وەرگرتبوو دەترسام. دوور نەبوو موناک بەڵێنەکەی بخاتە ژێر پێی و ئەم جارە لئۆنا بە دەستی خۆی بکوژێت. کەسێک بە دوای لئۆنادا ڕۆیشتبوو گەڕایەوە و هەواڵی هێنا کە ئەو دەگەڕێتەوە. پێش هاتنی لئۆنا بۆ جەژنەکە بە ئارامی دەستی موناکم خستە ناو دەستی خۆم و بە نەرمی گوشیم و وتم، موناکی ئازیز، دەتەوێت لەگەڵ لئۆنادا ئاشت ببیتەوە؟ سەرەتا وەڵامی نەدایەوە و سەری داخست، ڕوخساری نیشانی دەدا قسەکەی منی بیستووە و نایەوێت وەڵام بداتەوە. دووبارە پرسیارەکەم دووبارە کردەوە و وتم، تۆ بەڵێنت پێدام لەگەڵ لئۆنا میهرەبان بیت و ئەو وەک هاوڕێی خۆت بە دانیشتووانی هۆز بناسێنیت، وا نییە؟ ئێستا کاتی ئەوە هاتووە بەڵێنەکەت ببەیتە سەر. ئەو بۆ چارەسەرکردنی من ئازاری زۆری کێشا و ئەوەندە سوور بوو پێی داگرت بەو برینکارییەوە بۆ ڕزگارکردنی تۆ خۆم دایە دەست مەترسییەکان. دەبێت خۆشەویستی ئەو قەرەبوو بکەیتەوە و ئەمجارە موناک زەق زەق سەیری کردم و کاتێ قسەکانم تەواو بوو وتی، تۆش بەڵێن دەدەیت خۆشەویستی ئەو لە دڵ دەرکەیت؟ دڵنیام تۆ زۆرت حەز لە لئۆنایە، ئەویش تۆی خۆش دەوێت و هەردووکتان دەتانەوێت عەشقەکەتان لە من بشارنەوە، بەڵام بە مۆڵەتی من و ڕەزامەندی من لە پشت دەرگا و ماڵەکەم سەرقاڵی عاشقێنی خۆتان بن. ئەمە کارێکی دژوار و ئازاردەرە کە لای من چاوەڕێیت و کەمتر ژنێک لە ئامازۆن ئەم مۆڵەتە بە هاوسەر و دەزگیرانی هاوسەرەکەی دەدات. دووبارە دەستم بە بەڵگە هێنانەوە کرد و بە شێوەیەکی کاتی ڕازیم کرد بە بۆچوونەکەم ڕازی بێت. من وتم کە، بەرامبەر بە لئۆنا هەستی هاوڕێیەتیم هەیە و هیچ پەیوەندییەکی عاشقانە لە نێوانماندا نییە. کاتێک بزەیەک لە ڕەزامەندی و ئەوپەڕی شادمانی لەسەر لێوەکانی دانیشت، وتم، لە دنیادا کەسم بە ئەندازەی تۆ خۆش نەویستووە و خۆش ناوێت. تۆ جوانترین ژنی سەر زەویت و کەمتر ژنێک جوانی و شیرینی و ڕێک ئەندامی تۆی هەیە. موناک بە ڕاستی و بە تەواوی مانا جوان بوو، بەڵام وەک هەموو ژنە جوانەکانی تر ئەخلاق و دوورئەندێشی نەبوو. کەسێک کە دوورئەندێش نەبێت شعوری نییە و ئەو کەسەی شعوری نەبێت زوو باوەڕ بە درۆ دەکات. من درۆم لەگەڵدا ئەکرد. ڕۆژێک موناکم تا ڕادەی پەرستن خۆش دەویست و دەمویست تا بەیانی لای دانیشم و سەری بخەمە سەر ڕانم و یاری بە قژەکانی بکەم. ئەو ڕۆژانە من بە عەشقەوە موناکم خۆش دەویست، بەڵام سەرەنجام لێی تێر بووم. ئەمە یاسایەکی سروشتی بەیەکگەیشتن لە توندی عەشق کەم دەکاتەوە و تا ئەو شوێنەی دەیگەیەنێتە پلەی سفر. لە عەشقی خۆم بە ڕاستی قسەم بۆ کردبوو، بەڵام باسی دواترم نەکرد و ئەویش نەیدەزانی کە من لێی تێر بووم. ئەو درۆی منی بەم شێوەیە کە باسم کرد باوەڕی کرد و سەری خستە سەر شانم و بە شێوەیەکی عاشقانە وتی، زۆر باشە، لەگەڵیا ئاشت دەبمەوە، بەڵام ئێستا کاتم نییە. ئەوەندە بۆ بەیانی نەماوە. بە سەرسوڕمانەوە پرسیم. ئاشتیکردن کاتی پێویست نییە؟ من کەسێکم بە دوای لئۆنادا ناردووە و ئێستا دێتە ئێرە. ئەم کارە زووتر ئەنجام بدەن تا خەیاڵی من ئاسوودە بێت. من خۆم بە لێپرسراوی بەدبەختی و ئاوارەیی لئۆنا دەزانم. موناک وەڵامی دایەوە. ئاشتیکردن لانی کەم چارەکە ڕۆژێکی دەوێت. سەرم سوڕما و بە خێرایی ئەم گومانە لای من دروست بوو کە ڕەنگە لاوازییەکەی ئەوان لە ڕێوڕەسمی تایبەت ئەنجام دەدرێت کە کات و دەرفەتی زۆری دەوێت. وە پێش ئەوەی لەم بارەوە پرسیار بکەم و شتێک بپرسم موناک سەری بەرز کردەوە و لە چاوەکانی من، لە ڕووناکی ئاگری ناوەڕاستی گۆڕەپانی جەژنەکەی ڕوانی، چونکە حەز و تامەزرۆی منی بۆ ئاشتکردن لە چاو و نیگامدا خوێندەوە و بە خێرایی وتی، زۆر باشە، ئاشت دەبمەوە. وە بێ درەنگ چەند جارێک دەستی بە یەکدا دا. بە دەنگی دەستی ئەو دوان لە پیاوانی ئامازۆن نزیک بوونەوە و لە کاتێکدا دەستیان لە سینە ئاڵقە کردبوو سەریان بە نیشانەی ڕێز دانەواند و وەستان. موناک وتی. لە پەرستگا ئاگر هەڵکەن. دەمەوێت بە ئامادەبوونی خواکانی جەنگەڵ و ئاگر لەگەڵ یەکێک لە دوژمنەکانی خۆم ئاشت ببمەوە. ئامادەکارییەکان ئامادە بکەن. دوو پیاوەکە ڕۆیشتن. چەند خولەک دواتر دەنگی تەپڵی تایبەت دەبیسترا. کۆمەڵێک لە ناو قەرەباڵغی جیابوونەوە و سەرسوڕماو وەک بڵێی لە بانگ هێشتکردنی خۆیان لەو کاتەی شەو ناڕەحەت بوون، بە لایەکی تردا ڕۆیشتن. دواتر زانیم ئەوان خزمەتکارن و کارەکەرانی پەرستگای خواکانن. ئەو تەپڵەش تەپڵی تایبەتی پاڕانەوە و ئەنجامدانی ڕێوڕەسمە مەزهەبییەکانە. کاتێک ئەو تاقمە ڕۆیشتن، تەپڵچییەکەش بەدوایاندا ڕۆیشت و، لە ڕێی دەنگ کە کەم کەم دوور دەکەوتەوە تێگەیشتم کە مەودایەکی تا ڕادەیەک زۆر لە نێوان پەرستگا و هۆزدا هەیە. هێشتا دەنگی گامپ گامپی تەپڵ لە دوورەوە دەبیسترا کە دەنگێکی نەرم لە پشت سەری خۆم بە گوێ گەیشت کە ئاوڕم دایەوە لئۆنام بینی وەستاوە. شوێنەواری ترس و نیگەرانی لە چاوەکانی دیار بوو. هەوڵی دەدا قیافەی خۆی ئارام و بێ گۆڕانکاری ڕابگرێ. بەڵام ڕەنگدانەوەی ناڕەحەتی لە چاوەکانی نیگای خۆیدا نەیدەتوانی ڕێگری بکات لە بینینی نیگا و ڕوخساری ئەو گومانم برد کە هێشتا باوەڕی بە ئارامی و ئاشتی نییە. ناتوانێت باوەڕ بکات کە موناک لەگەڵی ئاشت دەبێتەوە. لەم کاتەشدا موناک گەڕایەوە و لئۆنای بینی. چاوەکانی لئۆنا وەک چاوی دوو پڵنگی خوێنخۆر، دوو ئاژەڵی دڕندە کە دەیانەوێت یەکتر بدڕن و تۆڵە بسەننەوە، بڕیانە یەک و چەند ساتێک لەم حاڵەتەدا مانەوە. سەرەتا لئۆنا پێکەنینێکی دەستکردی هێنایە سەر لێو و سەری داخست. دواتر موناک پێکەنینی وەک سوڵتانێک کە تاوانبار بە مەحکووم بە ئیعدامی بەخشیبێت، دەستی بە قسەکردن لەگەڵیا کرد. زۆر باشە، من لە گوناحەکەی تۆ چاو دەپۆشم و ڕێگە دەدەم وەک ڕابردوو لەناو هۆزدا بمێنیتەوە و لەگەڵ خەڵکدا هەڵسوکەوت بکەیت. تاوانەکانی ڕابردووت بە تەواوی لەبیر دەکەم کە تۆ ناڕەحەتیت نەبێت. لئۆنا هیچی نەدەوت. موناک سەیری منی کرد و دوای بزەیەکی چەند چرکە وتی، وە لەگەڵ ئەوەشدا بۆ ئەوەی هەمیشە لەگەڵ مندا دۆست و هاوڕێ بیت، دەستوورم داوە پەرستگا بۆ ئەنجامدانی ڕێوڕەسمی ئاشتیکردن ئامادە بکەن و لئۆنا دووبارە هیچی نەوت، بەڵام کاتێک موناک وتی، ئەمشەو لەبەردەم خواکان من و تۆ پەیمانی خوشکایەتی دەبەستین و سوێند دەخۆین هیچ کات خیانەت لەیەک نەکەین. لەناکاو لئۆنا سەری هەڵبڕی و هەناسەیەکی هاوشێوەی قیژە کێشا و بە ڕەنگێکی پەڕاو و چاوێکی نیوە کراوە وەک کەسێک کە لە دوایین ساتەکانی ژیان لەبەردەم ماشین گویتین یان تەنافی دار لە سەیرکەران و لێپرسراوان ئیعدام داوای یارمەتی بکات و لەگەڵ ئەوەشدا زمانی لە ترسا گیرابێت سەیری من و موناکی کرد. لە ڕووناکی ئاگری گۆڕەپان سەما چاوە گەورەکانی ئەوم بینی کە بە پەردەیەک لە فرمێسک داپۆشرابوو نیشانی دەدا کە ئەشکی شادمانی نییە. لئۆنا چارەیەکی جگە لە ڕازیبوون بەم پێشنیارە نەبوو. من بە ئامادەبوونی موناک نەمدەتوانی هۆکاری ناڕەزامەندی ئەو بپرسم. بەهەرحاڵ ڕەزامەندی نیشان دا و لە هەمان کاتدا سەرم سوڕمابوو لە خۆم دەپرسی بۆ لئۆنا لەوەی دەبێتە خوشکی موناک ناڕازییە. چەند خولەک بەم شێوەیە تێپەڕی. لەم کاتەدا پیاوێک لە پەرستگاوە گەڕایەوە و خەبەری دا کە هەموو شتێک ئامادەیە و دەتوانن بۆ ئەنجامدانی ڕێوڕەسمەکە بڕۆن. لئۆنا و موناک شانبەشانی یەک دەڕۆیشتن. من ڕێگەم نەبوو لە پەرستگا و لەم ڕێوڕەسمەدا بەشدار بم. بۆیە لەوێ مامەوە و بە سەیرکردنی جەژن کە لای کەسانی تر درێژەی بوو سەرقاڵ بووم. تازە خۆرهەڵاتی ئاسمان ڕووناک ببوویەوە و هاتنی بەیانی ڕایدەگەیاند کە موناک و لئۆنا گەڕانەوە لای من. موناک زیاد لە ڕادە شادمان دەهاتە بەرچاو، بەڵام لئۆنا ڕەنگی بە ڕوخسارەوە نەمابوو، برۆکانی هێنابوو یەک، قیافەی گیرابوو، چاوەکانی پڕ فرمێسک. دووبارە دەرفەتی قسەکردن لەگەڵ لئۆنام نەبوو. موناک دەستووری دا یەکێک لە ماڵەکانی خۆی بۆ لئۆنا کە لەو ڕۆژەوە بە خوشک ناوی دەبرد و شانازییەکی گەورەی لەناو هۆزدا پێ بڕا، بڕازێننەوە و ئامادە بکەن کە لئۆنا لەوێدا بژی. دەستووری تریشی بۆ ئاسوودەیی لئۆنا دا و، من تێگەیشتم کە ئەو لە ماڵیاتی دانیشتوانی هۆز کە لەبەردەست موناکدا بوو کەڵک وەردەگرێت و لەوە بەدواوە کار ناکات. چەند ڕۆژ تێپەڕی، نە من توانیم چاوم بە لئۆنا بکەوێت و نە ئەو هاتە بینینم. ڕۆژێک یوری کە تازە باش ببوویەوە و دەستی لەسەر شانم گرتبوو، لە کارەکەی قەراخ جۆگەی ئاو پیاسەمان دەکرد. لەناکاو لەگەڵ لئۆنا ڕووبەڕوو سینە بە سینە بووم. بە شادمانییەکی زۆر سڵاوم لێ کرد و گومانم دەکرد ئەویش لە بینینی من شادمان بێت، بەڵام بە پێچەوانەی گومانی خۆم بزەیەکی تاڵی هێنایە سەر لێو و سەری تەکان دا و ڕۆیشت. دەمویست بە دوایدا بڕۆم، ڕێگەی لێ بگرم و هۆکاری ئەم گوێنەدانی لێ بپرسم، بەڵام چونکە یوری پاڵی بە من دابوو، حاڵی باش نەبوو، پەشیمان بووم و تەنیا بە سەیرکردنی ئەو کە کەم کەم دوور دەکەوتەوە پەسەندم کرد. ئەو شەوە و ڕۆژی دواتر بە ناڕەحەتی بەسەرم برد. ئەوەندە لە ڕووداوەکەی ئەو ڕۆژە خەمبار بووم کە سنووری بۆ نییە، دەمویست بقیژێنم و لە لئۆنا کە خۆشم دەویست هۆکاری ئەم کارەی بپرسم. دوو ڕۆژ دواتر بە بڕیارێکی نائەقڵانەم گرت و، بۆ بینینی لئۆنا پلانێکم داڕشت. پلانەکەم ئەوە بوو شەو بڕۆمە ناو ماڵی لئۆنا و چاوم پێی بکەوێت. وام دەزانی گوێنەدانی لئۆنا هۆکارێکی گەورەی هەیە و ناکات دەرگای ماڵەکەیم لێ نەکاتەوە. بۆیە نزیک ئاوابوونی خۆر بەڕێکەوتم کە پێش گەشتنی ئەو لە ماڵەکەی ئەودا خۆم داشارم. سەبارەت بە پلانەکەی خۆم لەگەڵ یوریدا قسەم نەکرد. دڵم لێی دەدا. وردە وردە پەرشان بووم. سەرەنجام هەتاو کەم کەم خۆی کۆکردەوە و ئاوابوونی خۆر نزیک بوو. من لە پشت دارەکانەوە خۆم گەیاندە ئەو ماڵەی لئۆنا بە تەنیا تێیدا دەژی و. کاتێک دڵنیا بووم کەس لەو دەوروبەرەدا نییە، لە حەشارگەکەم هاتمە دەر و بە خێرایی پەڕامە ناو ماڵەکە. ناو ماڵەکە بێدەنگ و تاریک بوو، بۆنی عەتر و دڵئەنگێز و ڕۆحبەخشی گوڵ بە لووت دەگەشت و نیشانی دەدا کە ئەوێ ماڵی کچێکی جوان و تەنیایە. بە کوێرەکوێر ڕۆیشتمە پێش تا سەرەنجام خۆم لە پشت خومرەیەکی ئاوقۆرەی ترێدا شارد. لەم جۆرە خومرانە لە ماڵی ئامازۆنیەکاندا زۆر دەست دەکەوت و تیایدا قۆرەی ترێ و میوەکانی تر لە ئاوی خوێ دەخەن و بۆ وەرزی دواتر کە میوە نییە کەڵکی لێ وەردەگرن. نزیک کاتژمێرێک تێپەڕی کە ناکاو دەنگی کرانەوەی دەرگا بە گوێم گەیشت. خولەکێک دواتر مەشخەڵ ڕۆشن بوو، سوچە تاریکەکانی ماڵ ڕووناک بوویەوە. بە هێواشی سەرم لە پشت خومرەکە دەرهێنا، بەڵام لە سەرسوڕماندا لە جێگەی خۆم وشک بووم، چونکە کەسێکم بە ژوورەکەدا بینی کە بە هیچ شێوەیەک چاوەڕێم نەدەکرد. ناتوانم سەرسوڕمانی خۆم وەسف بکەم، ئێوەش ئەگەر لە جیاتی من بوونایە ئەم حاڵەتەتان پێ دەبڕا. من لەو کاتەدا زۆر بوێر بووم کە نەمقیژاند و لە پشت خومرەکە نەهاتمە دەر. لێوی خواری خۆم لە ناو دووڕیزە دیانەکەدا گرت و ئەوەندەم فشار دا تا کەمێک ئارام بووم و توانیم لە شوێنەکەمدا بمێنمەوە، بەڵام لەو کەسەی کە مەشخەڵی هەڵکردبوو دەمڕوانی. دەزانن ئەو کێ بوو؟ موناک! بەڵێ موناک. من لە شەڕی موناک و لە ترسی ئەو بە نهێنی هاتبوومە ئێرە کە چاوم بە لئۆنا بکەوێت. ترسم لەوە بوو نەکا بمبینێت و بەڕاست ئەگەر دەیدیتم کارم تەواو بوو، ئەمجارە بە هیچ شێوەیەک نەمدەتوانی پێی بسەلمێنم لئۆنا بێتاوانە و بە دڵنیاییەوە هەردووکمان دەکوژراین. ئێستا کە بە دژواری خۆم گەیاندە ژوورەکەی لئۆنا و لە پشت خومرەکە خۆم داشارد، دەرگا کرایەوە و ئەو کەسەی لێی دەترسام و لە دەست ئەو ڕام دەکرد هاتە ژوور. جیاواز لە هەموو ئەمانە ئەو کاری بە لئۆنا چییە؟ چی بوو؟ سەرەتا وام دەزانی موناک دەیەوێت لئۆنا بە نهێنی بکوژێت. دواتر ئەم گومانەی خۆم ڕەت کردەوە چونکە ئەو ئەگەر مەبەستی وای بوایە بە ئاشکرا دەیکوشت و کەس دەستی نەدەگرت. جیاواز لەوەش، ئەو سوێندی خواردبوو و بەڵێنی بە من دابوو کە هیچ کات هەڕەشە لە گیانی لئۆنا ناکات. لەم شێوەدا لێرە چی دەکات؟ بە هەمان شێوە کە لە پشت خومرەکە خۆم داشاردبوو، کتوپڕ دەنگی پێ لە دەرەوە دەبیسترا و جارێکی تر دەرگای ژوورەکە کرایەوە و لئۆنا هاتە ژوور. ئەو لە ڕۆشنبوونی چرای ژوورەکە سەری سوڕ نەما، دەدوت چاوەڕێی ئەمەی دەکرد. بە شێوەی ڕەسمی هۆز سڵاوی لە موناک کرد. بزەیەکی شیرین لێوەکانی کردەوە و موناکیش بزەی لەسەر لێوە بوو. لە نیگای هەردووکیان لەو کاتەدا شوێنەوار نیشانەی دۆستی و خۆشەویستی دەبینرا و من بەمە شادمان بووم. لئۆنا ڕۆیشتە سوچێکی تری ژوورەکە و کەدوویەکی سەرداخراوی شەربەتی مۆزی هێنا. ئامازۆنیەکان لە مۆز شەربەتێکی تایبەت دروست دەکەن کە زۆر شیرین و بەتامە. ئەم شەربەتە بە شیرینی سروشتی خۆی کە هەیەتی لە ماوەی زیاتر لە مانگێک هەویر دەکرێت و بڕێکی زۆر ئیسپرتۆی لێ بەدەست دێنن. ئەوان شەربەتی مۆز دەکەنە ناو کەدووە وشککراوەکان کە بە ڕۆن چەوری دەکەن و سەری کەدووەکە بە گڵ دادەپۆشن. دوای ساڵێک یان دوان شەربەتی مۆز وەک شەرابێکی گیراوی مەستی بەدەست دێنن. بە جۆرێک هەر کات من شەرابی هەنجیری یوریم دەست نەدەکەوت پەنام دەبردە بەر شەرابی مۆز و لێم دەخوارد و سەرم گەرم دەبوو. لئۆنا کاتێک لەم شەربەتەی بۆ موناک تێدەکرد وتی، من ئەم شەو چاوەڕێی بینینی تۆ نەبووم. گومانم دەکرد دوای دوێ شەو لانی کەم سبەی شەو دێن. دیارە بەرامبەر بە من زۆر بە بەزەیین. موناک پێکەنی و وتی، ڕاست دەکەیت. هەر وایە و من داخ دەخۆم کە بۆ لە سەرەتاوە هاوڕێیەتی تۆم بۆ لای خۆم ڕانەکێشاوە. ئێستا درەنگ نەبووە، چونکە من بەرنامەی زۆرم هەیە. و دەمەوێ کاری گرنگ ئەنجام بدەم و ڕەنگە ئێوە. لێرەدا قسەکەی خۆی بە ناتەواوی بەجێ هێشت. تا ئێرە لە چەند خاڵێک گەیشتبووم. یەکەم، ئەوەی دوێشەو لئۆنا و موناک چاویان بەیەک کەوتبوو. دووهەم، ئەوەی موناک پلان و بەرنامەیەکی تەواوی ئامادە کردبوو. زۆر باشە، ئەم بەرنامە چییە؟ خاڵەکانی چین؟ موناک پەشیمان بوویەوە و بە لێزانی بابەتی قسەکەی گۆڕی و باسی منی هێنایە پێش و وتی، پێیان وتووم ئەویان ئەمشەو لە دەوروبەری ماڵەکەی تۆدا بینیوە. بە بیستنی ئەم ڕستەیە پشتم لەرزی. ڕەنگ بە ڕوخسارمەوە نەما. کێ ئاگاداری کردبوویەوە کە من هاتوومەتە ئێرە، لە کوێوە بە خێرایی ئەم هەواڵە بە موناک گەیشتبوو؟ چ بەدبەختییەکی گەورە! ئەگەر موناک ژوورەکە بگەڕێت و بمدۆزێتەوە چ دەبێت؟ لە ئارەقدا خووسابووم و لە گەرم و ساردبوونەوەی جەستەی خۆم هەستم دەکرد بێڕەنگ دەبم. هەناسەم لە سینەدا زیندانی کرد و گوێم گرت، لئۆنا وتی، دەبینیت؟ من ئێستا هاتووم و ئاگام لەو نییە. ڕەنگە لێرەوە تێپەڕیبێت. چەند ڕۆژ پێش ئەوم بینی بەڵام هیچ وتوێژێ لە نێوانماندا دروست نەبوو. من بە خێرایی ڕۆیشتم ئێستاش ئاگاداری نیم و جیاواز لەوەش دوای سوێند دەبێت باوەڕتان بە من هەبێت. موناک وتی، تەنیا دەمویست ئەمەت بیر بهێنمەوە. ئەمشەو زیاتر بۆ ئەم مەبەستە هاتمە ئێرە و من و تۆ سوێندمان خواردووە و بووینەتە خوشک. دەزانیت ئەگەر خیانەتم لێ بکەیت دەبیتە پارووی ماری کوبرا؟ بیستووتە کەسانی تر کە سوێندیان خواردووە و دواتر بەڵێنیان شکاندووە چییان بەسەر هاتووە و چۆن ماری کوبرا تۆڵەی لێ سەندوونەتەوە؟ بزەیەک ڕوخساری موناکی گرتەوە، ناوچاوی لئۆنای ماچ کرد و ماڵئاوایی لێ کرد و ڕۆیشت. کەمێک دوای ڕۆیشتنی موناک لە پشت خومرەکەدا بووم، ئەو وتووێژە هەموو شتێکی بۆ ڕوون کردمەوە و پێویستم بە بینینی لئۆنا نەبوو. دیار بوو موناک ئەوی بە فێڵ سوێند داوە و پێبەندی کردووە. زۆر باشە، گرنگ نییە. ئەم بیرانە ماوەیەک مێشکی منی سەرقاڵ کرد و کاتێک لئۆنا دەیویست بگاتە سەر جێگاکەی و بخەوێت، هاتمە خۆم و بڕیارم دا لە ژوورەکە بڕۆمە دەر. بۆ ئەم مەبەستە بە هێواشی لە جێگاکەم هەستام، بەڵام دەترسام نەکا سیخوڕەکانی موناک لە کاتی ڕۆیشتنە دەرەوەیدا بمبینن و ئاگاداری بکەنەوە. ئەو کات بە دەمی خوێناوی و مەڕی نەکوژراو تاوانبار دەکرام. لەم کاتەدا هەستم بەوە کرد کە پشت سەرم پەنجەرەیە کرابووەوە و هێواش خۆم گەیاندە قەراغەکەی و خۆم پەڕاندە دەر. دوای من ئینجانەیەک کەوت و دەنگی لێوە هات، بەڵام من بە ڕاکردن لەوێ دوورکەوتمەوە و ڕۆیشتم. کاتێک گەیشتمە ماڵ موناک لە جێگادا خەوتبوو. بە ڕۆیشتنە ناوەوەی من ئاگای نەبوویەوە. بەیانی ڕۆژی دواتر ڕۆیشتمە بینینی یوری حاڵی زۆر باش ببوو، بە بینینی من شادمان بوو. یوری لە کاتی قسەکردندا پێی وتم، سەرۆک، دەڵێی دەتانەوێت بۆ هەمیشە لە ئامازۆندا بمێنن. کەواتە ڕێگەم بدەن بەجێتان بێڵم. من دەڕۆم بۆ لای هۆزی باوکی خۆم و هەرچی بێت ئەوان ڕێزم لێ دەگرن و بەرامبەر بە نیشانەی بنەماڵەی ئێمە باوەڕێکی تایبەتیان هەیە. ڕەنگە بتوانم دانیشتوانی هۆزەکە هێواش هێواش بەرەو شارستانیەت ببەم، لە وەحشیگەری دووریان بکەمەوە. من پێکەنیم و پێم وت، پێویست ناکات بڕۆیتە ئەوێ، پێکەوە دەگەڕێینەوە بۆ دنیای شارستانیەت. منیش لە ژیانی ئەم شوێنەدا بێزار بووم، بەتایبەتی ئەوەی کە موناک بە کردەوە ناشرینەکانی خۆی ژیانی لێ حەرام کردووم و ڕێگە نادات لەگەڵ ژنێکی تر جگە لە خۆی هەڵسوکەوت بکەم. یوری بە بیستنی ئەم قسانە شادمان بوو، وتی، کاتێک بۆ سەفەر لە ئێستا گونجاوتر نییە. بە ئەندازەی پێویست سیلاحمان هەیە. من هەمان ڕۆژی هێرشی یوچیەکان شوێنی شاردنەوەی سیلاحەکانیانم دۆزییەوە. ئەوێ جگە لە سیلاح بڕێک جلوبەرگیشی لێیە و هەروەها شتی تریش وەک کامێرا و چەندین یاداشت. ئەگەر دەتانەوێت ڕابکەن تا وەرزی باران نزیک نەبۆتەوە بەڕێکەوین، جیاواز لەم شێوە گیرۆدەی بارانە وەرزییەکانی ئامازۆن دەبین و لە جەنگەڵدا دەمێنینەوە. وتوێژی من و یوری ماوەیەکی خایاند و سەرەنجام ڕۆژی ڕۆیشتنمان دیاری کرد. دەبێت ئەمەش بڵێم کە حسابی ساڵ و مانگم لە دەست دەرچووبوو. بۆ نموونە نەمدەزانی ئەو ڕۆژە چ ڕۆژێکی هەفتەیە، مانگ چ مانگێکی ساڵە. تەنانەت ئەوەشم نەدەزانی کە چەند ساڵە لە ئامازۆندا دەژیم. یوری وتی، ڕاکردنی ئێمە زۆر دژوارە. ئەگەر موناک ئاگادار ببێتەوە دەمانکوژێت. دەبێت بە بیانووی ڕاو لێرە دوور بکەوینەوە و بە هەموو هێزمان ڕابکەین. دڵنیام لەوە کە موناک ئاگادار نابێت و ڕۆژی ڕاکردنیشمان دیاری کرد. بەم شێوەیە بڕیار درا بەیانی شەوێک کە مانگ بە تەواوی دەردەکەوێت بەڕێکەوین، یانی ناوەڕاستی مانگی ئەستێرەیی. بەم شێوەیە لە یوری جیابوومەوە و گەڕامەوە بۆ ماڵ. دڵنیابووم کە یوری هەموو ئامادەکارییەکان ئامادە دەکات. دووسێ ڕۆژ دواتر موناک منی لەگەڵ خۆی بردە جەنگەڵ و شوێنی سیلاحەکان لەگەڵ ئەوەی خۆڵەکەی لابرد هەستی بەوە کرد بڕێک لە سیلاحەکان دیار نەماون بەڵام گرنگی نەدا چونکە وای دەزانی کەس جگە لە ئێمە ناتوانێت کەڵکیان لێ وەربگرێت. ئەو چەند دەست جلی هەڵگرت یەکێکی بۆ یوری نارد و دەستێکی خۆی لەبەری کرد و دەستێکی من لەبەرم کرد. موناک لە جلوبەرگی پیاوانە و بەو پۆساڵە ڕەشانە زۆر جوان ببوو. لە گەڕانەوەدا ئاگاداریان کردینەوە ژمارەیەک لە پیاوەکانی هۆز لە کاتێکدا سەرقاڵی بڕینەوەی دار و دروستکردنی ماڵ بوون بە دەست یوچییەکان کوژران. من و موناک بەو جلوبەرگەی لەبەریا بوو ڕۆیشتینە شوێنی ڕووداوەکە. دوو نەفەر کوژراو لەسەر زەوی کەوتبوون و دیمەنێکی دڵتەزێنیان دروست کردبوو. موناک دەستوری دا بە خاکیان بسپێرن و پێکەوە گەڕاینەوە بۆ هۆز، لە ڕێگا بە منی وت، لە ژیان لەم هۆزەدا بێزار بووم. دەتوانی من و کچەکەت ببەیتە هۆزەکەی خۆت؟ بەڵێن دەدەم بەپێی حەزی تۆ بژیم. چاوەڕێی بووم هەموو شتێک لە موناک ببیستم جگە لەم ڕستەیە. کاتێک لەگەڵ موناکدا دەڕۆیشتم وەک ئەم قسانەی دەهێنایە سەر زمان، بە دوای وتەکانی خۆیدا زەق زەق سەیری دەکردم. ڕاچڵەکیم و پشتم ئارەقێکی ساردی کردەوە و من موناکم خۆش دەویست، مافی خۆشم بوو هەتا ئەو ڕادەیە خۆشم بوێت، چونکە بە بەراورد لەگەڵ ژنانی وڵاتە پێشکەوتووەکانی دنیا، بە تایبەت بە بەراورد لەگەڵ ژنانی ئەمریکا، ئەو جوانتر و خۆشەویستتر بوو. لەلایەکی تر ئەو تا ڕادەی پەرستن منی خۆش دەویست، بەڵام ئەو بۆ ژیان لە ناو شارستانیەتدا نەخولقێنرابوو. ئەو ژنێکی وەحشی و خوێنخۆر و تا ڕادەیەک دڕندە بوو و ئەگەر لەگەڵ مندا بۆ ئەمریکا بهاتایە ڕەنگە دەبووە هۆی دژواری بۆ من و بە حەسوودی و ڕقێکی کێوی کە بووی ژیانی لێ حەرام دەکردم. جیاواز لە هەموو ئەمانەش چاوەڕێی نەبووم ئەم پێشنیارەم پێ بگات و بە دڵنیاییشەوە خۆم بۆ وەڵامدانەوەی ئامادە نەکردبوو. کاتێک موناک بێدەنگ منی بینی. بازوومی گرت و بە شێوەیەکی پڕ داواکاری وتی، لات سەیرە؟ مافی خۆتە. ئەگەر دانیشتوانی هۆزیش لەم نهێنییە ئاگادار بن لێم یاخی دەبن و تیکە تیکەم دەکەن. بەڵام دەتوانم چی بکەم؟ باوەڕ بکە ژیان لەم گیانەم گەیشتۆتە سەر لێو. دایکم سەرۆکی ئەم هۆزە بوو من لەم شوێنەدا چاوم بە دنیا کردەوە و لەناو شەڕ و خوێن ڕێژیدا گەورە بووم. بەڵام کاتێک تۆم بینی تێگەیشتم لە دەرەوەی ئەم شوێنە دنیایەکی تر و هۆزی تریش هەن کە لە ئێمە باشتر دەژین. شتێکی تریش کە بۆ ئەم پێشنیارە هانم دەدات و ئەوەش کە لام زۆر گرنگ و گرنگی ژیانی هەیە بۆم ئەوەیە کە دەزانم ڕۆژێک تۆ دەڕۆیت و بەتەنیا جێم دێڵیت. من تۆم زۆر خۆش دەوێت. پیاوانی زۆر هاتوونەتە ناو ژیانم، یان کوژراون و یان ڕۆیشتوون، بەڵام هەرگیز هیچ پیاوێکم بەقەدەر تۆ خۆش نەویستووە و ناوێت. باوەڕ بکە ئەگەر ڕۆژێک بڕۆیت لە خەفەتا دەمرم. مونا قسەی دەکرد و بەڵام من لە دنیای بیر و ئەندێشەدا نوقم بووبم و پەلەقاژەم تیادا دەکرد. پێشنیارەکەی ئەو زۆر گرنگ بوو و من نەمدەتوانی ڕازی بم پێی. موناک جارێکی تر بازوومی گرت و گوشی و وتی، سەیری چاوەکانم کە. و کاتێک لە چاوە جوانەکانیم ڕوانی درێژەی دا، لە چاوەکانی تۆدا دەخوێنمەوە کە تۆ منت خۆش دەوێت، کەواتە من لەگەڵ خۆتدا ببە. بەڵێن دەدەم حەسوود نەبم. لەگەڵ ژنانی هۆزەکەی خۆتدا هەڵسوکەوت بکە، بەڵام ڕێگە مەدە کە من ئازار بەرم. بزەیەکم گرت و وتم، موناک، مەگەر تۆ شێت بوویت؟ بردنی تۆ زۆر دژوارە. ڕێگەیەکی دوور و مەترسیدارمان لەبەردەمدایە. جیاواز لەوە کێ بە تۆی وتووە کە من دەڕۆم؟ دڵنیابە بۆ هەمیشە لات دەمێنمەوە و هاوسەرێکی باش بۆ تۆ دەبم. من تازە پلانێکی بەربڵاوم بۆ کشتوکاڵ و دروستکردنی کارگەی ڕستن و چاندنی پەموو لە دەوروبەری هۆزی ئامازۆندا ئامادە کردووە. مونا کە بە هیچ جۆرێک باوەڕی بە قسەکانی من نەدەکرد، شانەکانی بەرز کردەوە و هەناسەیەکی هەڵکێشا و بێدەنگ بوو. چەند خولەک بێدەنگ و بێ قسە بەبێ ئەوەی قسە بکەین بە ڕێگادا دەڕۆیشتین. سەرەنجام بێدەنگیم شکاند و وتم. ڕێگە بدە لەگەڵ یوریدا قسە بکەم، موناک بە شادمانیەوە دەستەکانی لە دەوری ملم ئاڵاند و چەندین جار ماچی کردم و وتی، ئەگەر یوری ڕازی بێت تۆش ڕازی دەبیت؟ بە بۆچوونی ئەو ڕازیت؟ چونکە دڵنیابووم کە یوری دژایەتی ئەم کارە دەکات وەڵامم دایەوە. هەڵبەتە یوری هەرچی بڵێ ڕازی دەبم پێی و ئەگەر ئەو ڕەزامەندی نیشان دا تۆ لەگەڵ خۆماندا دەبەین. شادمانی موناک نەشیاو بۆ وەسفکردن بوو. هەڵبەز و دابەزی دەکرد و دەستەکانی لە یەک دەدا، لقی دارەکانی سەر ڕێگای دەشکاند و بە دەوری سەری خۆیدا دەیسووڕاند و فڕێی دەدا. کاتێک گەیشتینە هۆز، دانیشتووان بۆ بینینی مووناک لە جلوبەرگی پیاوانە و پۆساڵی لە پێدا بوو کۆبوونەوە و بە ناڕەزامەندییەوە بە یەکتریان نیشان دەدا. مووناک بە منی وت، دەبینی؟ ئەوان لەوەی وەک ئێوە جلوبەرگم پۆشیوە، ناڕازین، چ بگات بەوەی تێبگەن، لەلایان بڕۆم. گوێگرانی خۆشەویست لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی 37 بۆ بەشی دواتر دەچمە لای هاوڕێم نەرمین عەبدوڵڵا. بەشی 38 لە ڕۆمانی شەش ساڵ لە ناو ژنە وەحشییەکانی ئامازۆن، لاپەڕە 383. کاتێک گەیشتینە هۆز دانیشتوان بۆ بینینی موناگ لە جل و بەرگی پیاوانە و پۆستاڵی لە پێدا بوو کۆبوونەوە و بە ناڕەزامەندییەوە بە یەکتریان نیشان دەدا. موناگ بە منی وت، دەبینی؟ ئەوان لەوەی وەک ئێوە جل و بەرگم پۆشیوە ناڕازین. چ بگات بەوەی تێبگەن لایان بڕۆم. موناک بە ڕاکردن بۆ گۆڕینی جلەکانی ڕۆشت و من لەسەر دووڕیانێک وەستابووم تا ئەو جلوبەرگی خۆیانی لەبەر کردەوە. ئەوسا پێکەوە ڕۆشتینە لای یوری. یوری کە موناکی لەگەڵ مندا بینی لە شوێنەکەی هەستا و چەند هەنگاوێک بۆ پێشوازیمان هات و دواتر هەرسێکمان لەسەر ڕاخەری حەسیری ژوورەکە دانیشتین و سەرقاڵی وتووێژ بووین. من بۆ وتنی بابەتەکە بە زمانی ئینگلیزی دەستم پێکرد، بەڵام موناک خێرا دەمی گرتم و قسەکەمی بڕی. کاتێک هۆکەیم پرسی پێکەنی وتی، بە زمانێک قسە بکە منیش تێبگەم. ئەو ژنێکی وشیار بوو، دەترسا نەوەک من بە یوری بڵێم و دژایەتی پێشنیارەکەی بکات. بۆیە سوور بوو بە زمانی ئامازۆنی قسە بکەین. ناچار بە زمانی ئەوان هەموو شتێکم بۆ یوری باس کرد و لە کۆتاییدا وتم، ئایا تۆ بەم پێشنیارە ڕازیت؟ هەڵبەت دەزانی چ مەترسییەک لە ڕێگادایە و ژنانی هۆزی ئێمە لەگەڵ ژنانی تردا باش هەڵسوکەوت ناکەن. من ئەم ڕستانەم وت و مەبەستم ئەوە بوو ئەو بە درۆوە بە دوژمنی ژنانی ئەمەریکایی بکاتە بیانوو. بەڵام بە پێچەوانەی چاوەڕوانی من یوری پێکەنی وتی، چ پێشنیارێکی باشە! لەمە باشتر نابێت. بەڕاستی موناگ ژنێکی وشیارە. قسەکەیم بڕی و بە ئینگلیزی وتم، مەگەر شێت بوویت یوری؟ ئەویش بە ئینگلیزی وەڵامی دامەوە، بە هەڵەدا چوویت. کاتێک گەڕانەوە بۆ ئەمریکا هیچ شتێکمان بەدەستەوە نییە. چەند ساڵ کاتی ئێوە بێهۆ بەفیڕۆ ڕۆشتووە و ئەنجامێکتان بەدەست نەهێناوە. بەڵام ئەگەر موناگ لەگەڵتانا بێت کتێبێک لەبارەی سەفەرەکەی خۆتان دەنووسن و کاتێک ڕەسمی ئەوتان دا لە بەرگی کتێبەکە و کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیتان ساز دا و موناگتان ڕووبەڕووی ڕۆژنامەنووسان کردەوە، کتێبەکەتان چەند ملیۆن دانەی لێ دەفرۆشرێت و پارەیەکی باشتان دەست دەکەوێت، سامان و ناوبانگ، مەگەر زیاتر لەمە دوانە شتێکی ترتان دەوێت؟ ڕاست دەکەیت، بیرۆکەیەکی خراپ نییە، بەڵام ئەو، دەترسم ببێتە ئەرک بۆم. مەترسن، من چارەی ئەو کارەش دەزانم. ڕەزامەندی نیشان بدەن. مناک بە نیگەرانی سەیری دەمی من و یوری دەکرد و چاوەڕوانی ڕاگەیاندنی ئەنجام بوو. سەرەنجام ڕووم تێکرد و پێکەنیم و وتم، یوری ڕازییە، منیش ڕازیم. مناک لە شادمانیدا قیژاندی و لە جیاتی ئەوەی من ماچ بکات، دەستی لە ملی یوری ئاڵاند و چەندین جار ماچی کرد. ئەو ئەم بەختەوەریەی بەهۆی یوری دەزانی نەک من. لەو دانیشتنەدا زۆرمان قسە کرد و ڕۆژی ڕێکەوتنیشمان دیاری کرد. مونا گوتی دەبێت بە نهێنی ڕابکەین. چونکە ئەگەر تێبگەن من و ئێوە تیکە تیکە دەکەن. من پرسیم کێ لە جێگای خۆت دادەنیت؟ هەڵبژاردنی سەرۆکی داهاتوو لە دەست تۆدایە یان دانیشتوان؟ موناگ وەک بڵێی لەم بارەوە بیری کردبوویەوە بڕیاری گرتبوو وتی، مافی هەڵبژاردن بە منە و منیش لە ئۆنا لە جیاتی خۆم وەک سەرۆک دەستنیشان دەکەم. ئەو بۆتە خوشکی من، ئەگەر پێویست بکات یارمەتیمان دەدات. من و یوری هەڵبژاردنەکەیمان پەسەند کرد و دوای دانانی بڕیاری پێویست لە یوری جیابووینەوە. چەند ڕۆژ دواتر موناگ کۆبوونەوەی شورای گشتی سازدا. ئەگەر خوێنەران لە بیرتان بێت لە سەرەتای هاتنی ئێمەش ئاوا دانیشتنێک گرێ درا. لەم دانیشتنەدا هەموو دانیشتوانی هۆز ئامادە بوون و هەر کام لە شوێنی خۆیدا دانیشتبوون. موناگ بە تەنیایی ڕۆشتە ناو دانیشتنەکە و دوای چەند خولەک گوتی، من هیلاک بووم. نەخۆشییەکم هەیە کە ڕێگری کارکردن و خزمەتکردن بە من نادات. بۆیە لە پۆستی خۆم چاو دەپۆشم و خوشکەکەی خۆم لە ئۆنا لە جیاتی خۆم دادەنێم. هیوادارم گواستنەوەی پۆست لە بنەماڵەی ئێمەوە بۆ بنەماڵەی لە ئۆنا بەختەوەری بەدواوە بێت. وە لەگەڵ ئەوەشدا چاوەڕێم هەموو دانیشتوان بە لە ئۆنا و مناڵەکانی خزمەت بکەن و پێی ئەمەکدار بن. موناک بێدەنگ بوو، بەڵام دەنگە دەنگێکی سەیر لە دانیشتوان بەرز بوویەوە. هەر کەس لەگەڵ ئەوەی تەنیشتی قسەی دەکرد و من لە دوورەوە دەمدی سەریان تەکان دەدا و نیشان دەدەن لەم ڕووداوە سەریان سوڕماوە. لە ئۆنا زیاد لە ڕادە لەم ڕووداوە چاوەڕوان نەکراوە سەری سوڕمابوو. موناک لە پلەکان ڕۆشتە خوار و دەستی لە ئۆنای گرت و لە جێگای خۆی داینیشان. ئەو کات سەرشانی پێستی پڵنگی لە سەر شانی خۆی هەڵگرت و خستیە سەر شانی لئۆنا. کاتێک سەرشان لە سەر شانی لئۆنا دانرا، دەنگی شادمانی دانیشتوان بەرز بوویەوە و سەما و ئاواز دەستی پێ کرد. هەموو نیشانیان دەدا لەم گۆڕانکارییە زۆر ناڕازی نین. موناک خەڵکی خستە سەر شادی کردن. لە ناو قەرەباڵغی هاتە دەر و بە من و یوری کە لە سوچێکدا وەستابووین پەیوەست بوو وتی، زۆر باشە، ئاسوودە بووم. سێ ڕۆژ تێپەڕی. لەم سێ ڕۆژەدا ئێمە بە پەلە دەستمان بە ئامادەکارییەکانی سەفەرەکەمان کرد. بە دزییەوە چالاکیمان دەکرد. بەیانی ڕۆژی چوارەم هێشتا لە ناو جێگادا بووم کە لە ناکاو دەنگی قیژەم 20. لە خەو هەستام و ترساو دانیشتم. موناکیان بردبوو. چەند کەس لە ڕەشپێستەکان بۆ دەستگیری من هاتبوون. بە توڕەییەوە پرسیم، ئێوە لێرە چیتان دەوێت؟ یەک لەوان وتی، بە دەستووری لئۆنا سەرۆکی هۆز دەبێت دەستگیرتان بکەین. ڕەشەکان منیشیان دەستگیر کرد و بردیانمە زیندان بۆ لای یوری. دواتر زانیم لئۆنا لە مەبەستی ڕاکردنی ئێمە ئاگادار بۆتەوە و لەبەرئەوەی منی خۆش دەویست و نەیدەویست لە هۆز بڕۆم، دەستووری دەستگیرکردنی هەموومانی دەرکردبوو. من و یوری لە زینداندا ماینەوە. بەڵام موناک و دوو سێ کەس لە هاوڕێکانی هەر ڕۆژە و کاری سەختیان پێدەکرد و. بە بەرد کێشان و دار بڕینەوە و کاری تر ناچاریان دەکردن. سەرەتا باوەڕم نەدەکرد، چونکە ئەگەری بۆ دانیشتوان بۆ دروستکردنی توڕەیی لە من بە درۆ ئەم هەواڵانەم پێ بگەیەنن. یەک دوو ڕۆژ بەم بیرانەوە بە سەرم برد و زیاتر چاوەڕێ بووم یوری بە تەواوی باش ببێتەوە و بۆ هەڵاتن ئامادە بێت، چونکە ئەو بە برینەکانی نەیدەتوانی کاری مەترسیدار و گەورە ئەنجام بدات. لەگەڵ ئەوەی هەوڵم دەدا ئارام بم، نەدەکرا و دواتر گومانم لا دروست بوو کە ئەگەر لئۆنا بەڕاستی نایەوێت موناک بکوژێت، بۆ ئەوی لە من دوور کردەوە؟ مەگەر ئەو هاوسەری من نییە؟ بڕیارم دا چاوم بە لئۆنا بکەوێت. بەڵام ئەو کە شەرمی لە من دەکرد لە چاوپێکەوتنی من بە بیانووی جۆراوجۆر خۆی بە دوور دەگرت. بابەتەکەم لەگەڵ یوریدا باس کرد و وتم. موناک بۆ هەموو دڵڕەقیی خۆی لەبارەی لئۆنا تەنیا لەبەر یەک داوای من میهرەبانی و نیەتی باشی خۆی نیشان دا. بەڵام لئۆنا ناجوامێر بوو، ناچاری کاری قورسی کردووە. بە بۆچوونی تۆ دەبێت چی بکەین؟ دوای چەند ساتێک گوتم، ئەگەر بمانەوێت لە چاوەڕوانی بینینی ئەودا دانیشین، دەبێت یەک ساڵ لە زینداندا بمێنینەوە. ئەو نایەوێت. باشترین ڕێگا ئەوەیە لە زیندان هەڵبێین و موناک بە زەبری گوللەی ڕەشاش ڕزگار بکەین و ڕێگەی جەنگەڵ بگرینە بەر. یوری وتی، ئەم کارە زۆر دژوار نییە، بەڵام 100% هاوڕێ نییە لەگەڵ سەرکەوتن، چونکە ئێمە دوانا زۆر باش دەتوانین ئەم پلانە جێبەجێ بکەین و لە دەست پاسەوان و شەڕکەرانی هۆز ڕزگارمان بێت. لە دەست پاسەوان و شەڕکەرانی هۆز گیان بەدەر ببەین. بەڵام موناک توانای نییە و جیاواز لەوەش چۆن دەتوانین بیدۆزینەوە تا ڕزگاری بکەین؟ گریمان ئەویشمان ڕزگار کرد، ئەی چی لە مناڵەکە دەکەیت؟ قسەکانی یوری وەک هەمیشە لۆژیکی وشیاری بۆ ڕازیبوون بوو، بۆیە تەسلیمی بووم. یوری وتی، ئێستا ئەو کە لە چاوپێکەوتن خۆی بەدوور دەگرێت، بە ناردنی پەیام ناچاری دەکەین. بە دڵنیاییەوە پەیامەکەی پێ دەدەن و ئەو ناچارە وەڵام بداتەوە، پۆزەتیڤ یان نێگەتیڤ. ئەم بیرۆکەیەش باش بوو. من دەست بەجێ بە ئیشارەی دەست پاسەوانی پشت نەردە حەیزەرانیەکانی زیندانم بانگ کرد و پێم وت، پەیامێک بۆ لئۆنا سەرۆکی هۆز دەنێرم کە دەبێت پێی بگەیەنن. ئەو بە ئیشارەی چاو ڕەزامەندی ئەم کارەی نیشان دا و من وتم، لە منەوە بە لئۆنا بڵێ لە هۆزی ئێمەدا ژنان ئەشکەنجە نادەن و ئەم کارە بە کارێکی ناشرین و قێزەون دەزانن. لە لایەکی تر باوەڕم نەدەکرد کە تا ئەم ڕادە بەرامبەر بە من بێ سرنج و نامیهرەبان بێت. ئەگەر بەڕاستی هەموو پەیوەندییەکانت بڕییەوە، منیش ئاگادار بکەرەوە تا بیرەوەرییەکانی ڕابردوو لەبیر بکەم و بۆ داهاتووش هیچ بەرنامەیەک دانەڕێژم. پاسەوان زەق زەق سەیری دەکرد. سەری سوڕمابوو، چۆن بە بوونی موناک پەیامی عاشقانە بۆ لئۆنا دەنێرم و بە مانگرتن و ڕووگرژی و تۆران دەیترسێنم. بەهەرحاڵ، چونکە بەڵێنی دابوو ڕۆشت. وە گومانم کرد پەیامەکەم کاری خۆی کرد. لئۆنا تەنیا لەبەرئەوەی ئێمە مەبەستی ڕاکردنمان بوو، بڕیاری دابوو دەستگیرمان بکات و چونکە منی خۆشدەویست، کاتێک پەیامەکەی 20 بۆ داهاتوو هیوادار بوو بڕیاری دا کە موناک و ژنانی تر بنێرێتە لای ئێمە بۆ زیندان. ئێمە چاوەڕێی گەڕانەوەی پاسەوان بووین تا وەڵامەکەمان بۆ بێنێتەوە. بەڵام نیو کاتژمێر دوای ڕۆشتنی ئەو، سەر و کەللەی موناک دەرکەوت. دوو ژنی جوانتر لەگەڵیا بوون کە بۆ زیندانەکەی ئێمە نێردران. موناک کاتێک منی بینی دەستەکانی لە ملم ئاڵاند و سەری خستە سەر شانم، دەستی بە گریان کرد. لەم حاڵەدا وتی، چ هەڵەیەکم کرد؟ وام دەزانی ئەو بە سوێندەکەی وەفادار دەبێت و بەرانبەر بە من توندی نیشان نادات. لەسەر ئەم بیرۆکە ئەوم کردە جێگری خۆم و گەرنا ژنانی تر بوون کە زیاتر لەو وشیار بوون. دەستم بە قژیدا هێنا و بە هێواشی بە گوێیدا چرپاندم و وتم، کاتێک دەبێت ناڕەحەت بیت و داخ بخۆیت کە مەبەستت مانەوە بێت. بەهەرحاڵ، چ لە زیندان چ ئازاد بین دەڕۆین و ئیتر گریان مانای نییە، ئارام بە. موناک ئارام بوو، چونکە زیاد لە ڕادە هیلاک بوو، سەری خستە سەر ڕانی من و خەوت. کاتێک هەستا هەوا تاریک ببوو، کەمێک خواردنمان خوارد و سەرقاڵی قسەکردن بووین. من و یوری و مناک لە سوچێکی زیندان دوور لە چاوی کەسانی تر دەستمان بە قسەکردن کرد. پێش هەر شتێک بابەتی سیلاح هاتە ئاراوە. مونا گوتی، خەیاڵتان ئاسوودە بێت. لەم چەند ڕۆژەدا پلانی کارەکەم کێشاوە و. کاریشم بۆ کردووە. تەنانەت لەبارەی منداڵەکەمان نیگەران نیم، چونکە ئەویش لەگەڵ خۆماندا دەبەین. ئەو سەبارەت بە وردەکارییەکانی نەخشەکە هیچی نەوت. بەڵام بۆ چۆنیەتی ڕاکردن چەند پێشنیارێکی دا کە زۆر گرنگ بوو. لە بەیانییەوە دەست بەکار بووین. موناک بۆ لئۆنا پەیامی نارد. کە چونکە ناتوانین خواردنی کەسانی تر بخۆین ڕێگە بدرێت خۆمان لەناو زیندان خواردن ئامادە بکەین. ئەم پێشنیارە قبوڵ کرا، چونکە لای لئۆنا زۆر سادە و ساکار بوو، لە کاتێکدا گەورەترین بەشی بەرنامەکەمان ئەمە بوو کە بە خۆشحاڵییەوە بەبێ دەردەسەر جێبەجێ کرا. لەو ڕۆژەوە میوە و گۆشت و شتی کاڵ خرایە بەردەست موناک. موناکیش بە دەستە ناسکەکانی خۆی خواردنی دروست دەکرد و پێکەوە دەمانخوارد. ژنانی تر کە لە زینداندا بوون لەو خواردنەی ئەوان دەیانهێنا دەیانخوارد و کاریان بە ئێمە نەبوو. ڕەنگە بە باوەڕی ئێوەش ئەم بابەتە زۆر سادە بێت و بە دڵنیاییەوە لە خۆتان دەپرسن دروستکردنی خواردن چ پەیوەندییەکی بە هەڵاتنەوە هەیە؟ ڕاستە، بەڵام ئێمە دەمانزانی قامیش حەیزەران کە لە دەوروبەری ئێمەدا و بە چەپ و ڕاست بە شێوەی پەنجەرە دانرابوون، بە هیچ شتێک مەگەر بە ئاگر نەدەشکێنرا. بۆ تاقیکردنەوە یوری چەندین جار بە بەهێزی خۆی کێشای بە قامیشەکاندا، کە زۆر ئەستووریش نەبوون و بە لەقە پیای کێشان، ڕەنگە بشکێن، بەڵام نە تەنیا کاری بۆ نەکرا، بەڵکو بەهۆی پەچەکرداری زەڕبە و هێزی توانای چەمانەوە کە حەیزەران هەیبوو بە ئاسانی دەچەمایەوە و دووبارە دەگەڕایەوە سەر شوێنەکەی یەکەمی خۆی. مونا کە لە بەهێزی حەیزەران ئاگادار بوو، کەرەستەی ئاگرکردنەوەی ئامادە کرد و بە بیانووی دروستکردنی خواردن کوچکاورێکی دروست کرد. کاتی شەو بە دارێک کەمێک گژوگیای وشکمان لە ناو پەنجەرەکەوە هێنایە ژوور. پاسەوانەکان بە ڕمە درێژەکانی خۆیان لەو لاوە دانیشتبوون و باوێشکیان دەدا و چونکە لێمان دڵنیا بوون ئاسوودە بوون. گژوگیای وشکمان کۆ کردەوە و ئاگرمان دا. ئاگر لە بەشی دواوە هەڵگڕا. بە شێوەیەک ئەگەر پاسەوانەکان ورد ببوونایەتەوە لە پشت لقەکانەوە تەنیا ڕۆشناییەکی کەمیان دەبینی و ئەویشیان بۆ دروستکردنی خواردن بە پێویست دەزانی. ئاگرەکە کەم کەم زیادی کرد و چەند خولەک دواتر دەنگی ترەق ترەق تایبەت بیسترا کە زانیم لە ترێکێنی حەیزەرانە. وەک شووشە یان بلور کە لە ئاگر نزیک دەبێتەوە قامیشەکان سەرەتا ترەکین و دواتر دەستیان بە سووتان کرد. چەند خولەک دواتر بە ئەندازەی نیو مەتر لە پەنجەرەی حەیزەران سووتا. موناک خێرا ئاگرەکەی کوژاندەوە وتی، درەنگ مەکەن، خێرا کەن کە دەرفەت لە دەست نەڕوات. کچان و ژنانی کە لەگەڵ موناکدا زیندانی کرابوون لە سوچەکەی تری زینداندا خەوتبوون، ئاگایان لە هیچ شتێک نەبوو. بۆیە کاتێک ئێمە بە خێرایی ڕۆشتینە دەر و قاچمان خستە ناو جەنگەڵ، ئەوان هەر لە خەودا بوون. نزیکەی 200 مەتر بە ئارامی ڕێگامان بڕی، لە ترسی ئەوەی نەکا بەهۆی بەرکەوتنی گەڵاکان پاسەوانەکان بە ئاگا بێنەوە و سەرنجیان ڕاکێشرێت. دوای ئەوەی مەترسی گەشتنی دەنگ نەما، دەستمان بە ڕاکردن کرد و بە خێرایی لەوێ دوور کەوتینەوە. موناک ڕێگاکەی بە باشی دەزانی. بەڵام بەداخەوە لەو کاتەدا کارێکی گرنگترمان لەبەردەمدا بوو، ئەویش ڕفاندنی سیلاحەکان بوو. ئەم کارە بە خێرایی و بە ئاسانی ئەنجام درا، چونکە موناک تفەنگ و بڕێک فیشەک و سێ خەنجەر و ڕەشاشێکی دەستی لە ناو چاڵێک دوور لە هۆز شاردبوویەوە و یوری وەک کەمتیارێک کە گۆڕی تازە بۆ خواردنی جەستەیەک هەڵدەکەنێت، خۆڵی بە نینۆک و چنگ لابرد و سیلاحەکانی دەرکێشا. کاتێک چەکدار بووین هەناسەیەکمان بە ئاسوودە هەڵکێشا. ڕاستی بوونی خەنجەرێک لە کەمەر و ڕەشاشێک بە دەست و گیرفانی پڕ فیشەک و جیاواز لە ڕیزێکی گوللە لە ملمەوە بوو، بووە هۆی دڵگەرمی من. دوای ئەم کارە مونا گوتی، ئێستا بۆ هێنانی مناڵەکە دەبێت یەکێک لە ئێوە بڕوات. پەرستارەکەیم ڕاسپاردووە لە پشت پەنجەرەی ماڵەکە چاوەڕوانیتان بکات و چونکە ئەوێ پاسەوانی لێ نییە، مەترسی تیا نییە. یوری ئەم کارەی گرتە ئەستۆ و ڕۆشت. گەڕانەوەی ئەو زۆری خایەن. کاتژمێرەکان بە دوای یەکدا تێدەپەڕین. هەر سات کە تێدەپەڕی ترسی ئێمە زیادی دەکرد. موناک بۆ مناڵەکە نیگەران بوو. منیش کە باوک بووم دەبوایە ئەم حاڵەم هەبوایە. بەڵام من زیاتر نیگەرانی یوری بووم و بیرم دەکردەوە نەکا مەترسییەک هەڕەشەی لێ بکات و زیانی بەر بکەوێت. موناک لەگەڵ ئەوەی بە مەبەستی خەوتن سەری خستبووە سەر ڕانی من، بەهۆی ئاسوودە نەبوونی بیر و خەیاڵ. لەسەر ئەم لای دەتلایەوە سەر ئەولا و هەندێ کات هەناسەیەکی پڕسۆزی هەڵدەکێشا و نیشانی دەدا تا چ ڕادەیەک بۆ مناڵەکەی نیگەرانە. سەرەنجام دەنگی خشەخشی دارەکان بیسترا و چەند خولەک دواتر یوری لە کاتێکا مناڵەکەی لە سەر دەست بۆ ڕای دەکرد دەرکەوت. یوری لەگەڵ ئەوەی گەشتە ئێمە بە هەناسکە هەناسک گوتی، هەستن، ڕاکەن! کتوپڕ لە ڕاکردنی ئێمە ئاگادار بوونەتەوە و بە لئۆنایان وتووە، کۆمەڵێک بە دواماندا هاتوونە ناو جەنگەڵ، خێراکەن! یوری بە ڕاستی هیلاک ببوو. هەناسکە هەناسکی لێدەدا و ڕەنگ بە ڕووخساریەوە نەبوو. ئەگەر جوان ورد ببوومایەتەوە دەنگی لێدانی دڵیم دەبیست و چونکە لەم ماوە کەمەدا نەیتوانیبوو هێزە لەدەستچووەکەی بەدەست بێنێتەوە، ئەو کەمە ڕاکردنە بۆی کوشندە و بێزارکەر بوو. بۆ دەرفەتی حەوانەوەم پێدا بێت خێرا مناڵەکەم لە باوەش گرت. موناگ لە سەر مناڵەکە چەمایەوە و سەیری کرد. دەدوت باوەڕ ناکا مناڵی خۆیەتی. بۆنی کرد. ماچی کرد و کاتێک دڵنیا بوو یوری مناڵەکەی ئەوی هێناوە و هەڵەی نەکردووە، باوەشی کردەوە تا لە منی وەرگرێت. بەڵام منیش لەم ڕووداوەدا بەشم هەبوو. ئاخر منیش باوکی بووم. بە هەستکردن بەوەی موناگ ناتوانێت ئەگەر مناڵەکەی لە باوەشدا بێت ڕابکات، مناڵەکەم پێدا و وتم، ڕاکەن، بۆ وەستاون؟ یوری یەکێک لە سیلاحەکانی بەدەستەوە گرت و لە پێشەوە بەڕێکەوت. موناکمان لە ناوەڕاستا دانابوو، منیش بەدوای ئەودا ڕێم دەکرد. مەبەستمان ئەوە بوو کە موناگ لە دواوە و پێشەوە لە ئاماندا بێت و لە لایەنی ئاژەڵە وەحشییەکانەوە هێرشی نەکرێتە سەر. تا ئەو سات زۆر ڕامان کردبوو، بەڵام هیچ کام لەم کەڕەتانە دەرفەتی گونجاو لەبارەی وەک ئەو جارەمان نەبوو. ئەمجارەیان سیلاحی چاک و دڵنیامان پێ بوو. لە لایەکی تر ڕێنیشاندەرێکی ورد و شارەزامان لەگەڵدا بوو کە هەموو کوێرە ڕێگاکانی جەنگەڵی دەناسی و تەنانەت بە چاوی بەستراو دەیتوانی ئێمە لەو شوێنە دوور کاتەوە. ئەم ڕێنیشاندەرە جگە لە موناگ کەسێکی تر نەبوو. بەهەرحاڵ، بەڕێ کەوتین و بە خێرایی دەڕۆشتینە پێش. لە یوریم پرسی پیاوانی هۆز چەندە لە ئێمەوە دوورن و کەی پێمان دەگەنەوە؟ یوری لە وەڵامدا وتی، ئەگەر بوەستین چارەکە کاتژمێرێکی تر لێرەدا دەبن، بەڵام ئەگەر بڕۆین بە لەبەرچاوگرتنی خێراییەکی زیاتر کە ئەوان دەتوانن هەیانبێت کاتژمێر و نیو تا دوو کاتژمێری تر پێمان دەگەن. ئەگەر وابێت جێگەی نیگەرانی نییە، چونکە تا یەک کاتژمێری تر ئێوە دەگەیەنمە ڕووباری ئامازۆن، دوای تێپەڕین لە ڕووبار دەتوانم دڵنیاتان کەمەوە کە ئیتر دەستیان بە ئێمە ناگات، خەیاڵتان ئاسوودە بێت. وتەکانی مونا کە تا ڕادەیەک لە نیگەرانی منی کەم کردەوە و منی بە داهاتوو هیوا کرد، لای خۆم بیرم کردەوە ئێستا کە ئەمانەوێت بگەڕێینەوە بۆ دنیای شارستانیەت، حەیف بکوژرێین. ئەگەر لە هەمان مانگە سەرەتاییەکاندا دەکوژراین جێگەی داخ نەبوو، بەڵام ئێستا کە ئەو هەموو ڕووداوە مەترسیدارەمان تێپەڕاندبوو، لەو هەڕەشانە ڕزگارمان بووە. ڕەوا نییە گیانی خۆمان لەدەست بدەین. من لە ڕێگادا بیرم لەم بابەتە دەکردەوە. لەگەڵ ئەوەشدا لە بیری داهاتوودا بووم و ژیانی ئەمەریکا لەگەڵ موناگ نەخشەم دەکێشا و بەرنامەم ئامادە دەکرد. لەم بیرانەدا بووم کە لەناکاو موناگ وەستا و بە وەستانی ئەو ڕشتەی بیرکردنەوەم پچڕا. بینیوتانە ئاسکێک لە بیابان کاتێک دەنگێک دەبیستێت و هەست بە مەترسییەک دەکات چۆن دەوەستێت، گوێکانی هەڵدەخات و بە وردی گوێ لە دەوروبەر دەگرێت؟ موناکیش لەم حاڵەدا بوو. چاوەکانی لە خاڵێکی نادیار بڕیبوو. سەری بە نەرمی بۆ چەپ و ڕاست دەسوڕان کە با باشتر دەنگەکانی بە گوێ بگەیەنێت. من و یوریش وەستاین. لەو بارودۆخە مەترسیدارەدا تەنانەت چرکەساتێک بە نرخی گیانمان تەواو دەبوو. دیار نەبوو موناک بێ هۆ نەوەستاوە. ئەو کۆتایی بەم ناڕەحەتیە هێنا و وتی، دەبیستن؟ دەنگی ئەوان دەبیستن؟ لێمان نزیک بوونەتەوە. یوری پرسی، دەبێت چی بکەین؟ دەمزانی ئەوان بەدواماندا دێن. بەهەرحاڵ، دەبێت چاوەڕێ بین. وتم، ئەگەر دەزانی ناتوانین ڕابکەین و ئەوان پێمان دەگەن و گرفتارمان دەکەن، باشترە لێرەدا خۆمان داشارین و کاتێک بەیانی مەترسی نەما، درێژە بە ڕێگای خۆمان بدەین. موناک قسەی منی بڕی و وتی، ئەگەر خۆمان داشارین مەترسی زیاتر دەبێت و بەهەر حاڵ دەبێت بڕۆین، چونکە لە ڕاکردندا ڕێگەی ڕزگاری دەدۆزینەوە. موناک ڕاستی دەکرد، چونکە دانیشتوانی هۆز، ژن و پیاو، بە دەستووری لئۆنا بۆ دۆزینەوەی ئێمە. چالاکی بێوێنەیان دەکرد و تەنانەت سەردارەکان و ناو گیاکانیش بگەڕێن. من وام هەست دەکرد لە ئۆنا دەستوری داوە بە هەر شێوەیەک دەکرێت ئێمە بگەڕێننەوە. زیاتر جەختی لەسەر من دەکردەوە و ئەگەر من بگەڕامایەتەوە ڕەنگە ئەو کاری بە موناک و یوری نەبوو، ئەوانی ئازاد دەکرد. خێرایی خۆمان زیاد کرد و لەوێ دوورکەوتینەوە. وەک وتم یوری لە پێشەوە دەڕۆشت. بەڵام دوای بڕینی ماوەیەک موناک دەستی گرت و وتی، تۆ بە دوای مندا وەرە. دەمەوێت لە لاڕێوە بڕۆم. یان دەگەینە ڕێگای سەرەکی یان بەهۆی ڕووبەڕووبوونەوە لەگەڵ مەترسییەکان ناچار بگەڕێینەوە بۆ ئێرە. بەهەرحاڵ، بۆ ماوەیەک لەسەر ڕێگای گەڕانی ئەوان دوورکەوتینەوە و ئەمەش دەرفەتێکی گونجاوە. موناک پێشکەوت و بۆ لای چەپ سوڕا. یوری لەگەڵ ئەوەی لە پشتی ئێمە سەری بۆ قۆناغی سیلاحی خۆی لقی دارەکان کە سەرە ڕێگایان گرتبوو دەشکاند و لەمپەڕەکانی لەسەر ڕێگا هەڵگرت تا موناک بێ زەحمەت بڕواتە پێش. منیش لە دواوە ئاگادار بووم و هەندێ کات دەگەڕامەوە کە ئەگەر کەسێک پێمان گەشتبێت لە پێی بخەم. بەم شێوە تا بەیانی درێژەمان بە ڕێگە پێوانەکەمان دا و تا کاتێک هەوا ڕوون بوو هیچ ڕووداوێک ڕووی نەدا. بەرەبەیان گەشتینە ڕووباری لاوەکی ئامازۆن. ئەم ئاوە لە شوێنێکی بەردەڵان بە شێوەی چەندین تاڤگەی کورت لە ڕووباری سەرەکی جیابۆتەوە و دوای تێپەڕین لە ناو دارەکان دەکەوتە سەر و خواروویەکی تایبەت و جێگەیەکی جیاواز بۆ خۆی دروست دەکرد. ئەم بەشە لە ڕووبار لە بارەی پانییەوە گرنگی نەبوو. ئەگەر ئاوەکەی ئارام بوایە موناکیش دەیتوانی بە مەلە خۆی بگەیەنێتە ئەوبەر. بەڵام سەر و خواروویەکی توند بوو. ئاو بە خێرایی دەڕۆشتە پێش و لە هەندێ شوێن ئەم خێراییە دەبووە هۆی دروستبوونی گێژاو کە زۆر مەترسیدار بوو، مرۆڤی ڕادەکێشا و لەناوی دەبرد. کاتێک گەشتینە قەراغ ئاو، موناک بە پشتی دەستی ئارەقی ناوچاوی سڕی و سەیری ئاوەکەی کرد. کەمتر لە یەک خولەک سەیری سەر و خواری کرد و دواتر وتی، لێرەدا گێژاو نییە. بەڵام خوارتر سێیەم گێژاو لە گێژاوە مەترسیدارەکانی ئەم ڕووبارە جێگیرە و دەبێت لێرەوە تێپەڕین. یوری سەیرێکی منی کرد و منیش سەیری یوریم کرد. نیگاکانمان بۆ ئەوە ئاڵوگۆڕ کران کە بە بۆچوونی ئێمە تێپەڕین لە ڕووبار بەو خێراییە سەرسوڕهێنەری ئاو ئەگەری نەبوو، کارێکی زۆر دژوار بوو. هەندێ کات قەدی دارێک لەسەر ئاو دەردەکەوت و دەڕۆشتە ژێر ئاو. بە چاوی خۆمان بینیمان چۆن ئاو ئەو دارە قورسەی لە خۆیدا قوت دەدا و دەیبردە ئاو. موناک پێشنیاری کرد بە خێرایی دەست بە دروستکردنی بەلەم بکەین. گوێگرانی خۆشەویست لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی 38. بۆ بەشی دواتر دەچمە لای هاوڕێم سۆران جەمال. بەشی 39 لە ڕۆمانی شەش ساڵ لە ناو ژنە وەحشییەکانی ئامازۆن لاپەڕە 393 یوری سەیرێکی منی کرد و منیش سەیری یوریم کرد. نیگاکانمان بۆ ئەوە ئاڵوگۆڕ کران کە بە بۆچوونی ئێمە تێپەڕین لە ڕووبار بەو خێراییە سەرسوڕهێنەری ئاو ئەگەری نەبوو، کارێکی زۆر دژوار بوو. هەندێ کات قەدی دارێک لەسەر ئاو دەردەکەوت و دەڕۆیشتە ژێر ئاو. بە چاوی خۆمان بینیمان چۆن ئاو ئەو دارە قورسەی لە خۆیدا قووت داوە و دەیبردە ئاو و موناک پێشنیاری کرد بە خێرایی دەست بە دروستکردنی بەلەم بکەین. مەبەستی ئەو لە بەلەم ئەوە بوو کە بڕێک لقەدار پێکەوە ببەستین. ئەم بیرۆکە باش دەهاتە بەرچاو، بەڵام دەرفەتی ئەم کارەمان نەبوو، چونکە هەر سات ئەگەری ئەوە بوو دانیشتوانی هۆز بگەن و بمانگرن. دوای ڕاوێژ، چونکە چارەیەکمان جگە لەمە نەبوو، بڕیار درا موناک و یوری بەلەمەکە دروست بکەن و منیش پاسەوان بم. لەو کاتژمێرەوە دەستمان بەکار کرد. بە خۆشحاڵییەوە ئەوانەی بەدواماندا دەهاتن شوێنەواریان نەبوو. کاتی ئێوارێ بەلەمێک بۆ تێپەڕین لە ئاو ئامادە بوو. یوری و موناک دارەکانیان پێکەوە بەست و تیژی بەرزیان بۆ کردنە ناو ئاو تێپەڕاندنی بەلەمەکە بڕیبوویەوە و موناک پێشنیاری کرد کە شەوانە لە ئاو تێپەڕین، یوری باوەڕی وابوو ئەم کارە بەیانی ئەنجام بدەین. لەو وتووێژەدا بووین کە لەناکاو دەنگی قیژەی یەکێک لە وەحشیەکان بیسترا و مەترسی دەرکەوت. یوری بێ درەنگ تفەنگەکەی هەڵگرت و بە دەم داخەوت و پێی وتین. سوار بن! من و موناک پەڕینە ناو بەلەمەکە، مناڵەکەشمان برد، یوری تەقەی دەکرد و لە نزیک بوونەوەی ئەوان ڕێگری دەکرد، بەڵام ژمارەی ئەوان لەگەڵ ئەوەی زۆر نەبوون بە توندی پەلاماریان داین و بەو تیرانەی دەیانهاویشت گۆڕەپانیان لێ بچووک کردینەوە. بە خۆشحاڵییەوە هەوا سات بە سات تاریکتر دەبوو. تاریکی هەوا دەرفەتێکی باشی بۆ ڕاکردنی ئێمە دروست دەکرد. یەکێک لە تیرەکان لە بەردەم قاچی مندا لە بەلەمەکە ڕۆچوو یەکێک لە بەندەکانی پچڕاند. قیژاندم و بە یوریم وت، وەرە، وەرە، من تەقە دەکەم. و بەم قسە سیلاحەکەم هەڵگرت و دەستم بە تەقەکردن کرد. یوری لەم دەرفەتە کەڵکی وەرگرت و لە شوێنەکەی هەستا و بە ڕاکردن خۆی خستە ناو بەلەمەکە و بەڕێ کەوتین. ئاو کاتی شەو خێرایەکی زیاتری بوو، بەلەمەکەی ئێمە بە ئاسانی لە بەستێن دوور کەوتەوە. بەڵام لە جیاتی ئەوەی بمانباتە بەستێن لەگەڵ خۆیدا دەیبردە پێش و بەم پێیە لە گێژاوی نزیک دەکردینەوە. ئەوان بە دواماندا دەهاتن و تیریان دەهاویشت، بەڵام چونکە دەستیان بە ئێمە نەدەگەیشت، بێ هیوا بوون، سەیریان دەکرد. موناک مناڵەکەی لە ناو بەلەمەکە دانا و یارمەتی داین، بەڵام بە هەموو زەختێک کە دەمانکرد نەمانتوانی لەگەڵ فشاری ئاوەکەدا شەڕ بکەین. لە لایەکی تر ئەو بەندەی پچڕابوو زیاتر دەکرایەوە و دارەکانی لەیەک جیا دەکردەوە، بە جۆرێک لە ناوەڕاستی بەلەمەکە کەلێنێک دروست ببوو، هەڕەشەی نوقمبوون کەوتە سەرمان. بە خۆشحاڵییەوە شەپۆلێک ئێمەی بەرەو بەستێنی چەپ برد. بەڵام بەدبەختانە هەر ئەو شەپۆلە بووە هۆی تێکشکانی بەلەمەکەمان و هەر سێکمانی خستە ناو ئاوەکە. لەناکاو نەمزانی چی بوو، چی ڕوویدا، کە موناک لە کاتێکدا منداڵەکەی لە باوەشدا بوو گەیشتە کۆتایی ڕووبار و لە زیانی شەپۆلەکان ڕزگاری بوو. من و یوری کەوتینە دەست شەپۆلەکان و بەهۆی زەختی ئاو لە بەستێن دوور کەوتینەوە. لقێکی دار لە بەرامبەرمدا، هەوڵمدا بیگرم و ئەگەر دەمگرت یوریشم ڕزگار دەکرد. ئاو لەگەڵ ئەوەی زۆر قوڵ نەبوو، قاچمان دەگەشتە ئەرز بە شێوەیەکی سەرسوڕهێنەر و مەترسیدار فشاری بوو. دەمویست لقی دارەکە کە لە بەستێندا بوو بگرم و خۆم بکێشم. بەڵام هەر جار کە دەستم درێژ دەکرد شەپۆلێکی ئاو منی لەوێ دوور دەکردەوە و چەندین مەتر ئەولاتر فڕێی دەدام. ئیرادی کار لەوەدا بوو دەمانویست سیلاحەکانمان تەڕ نەبێت. یوری ڕەشاشەکەی بە دەستەوە گرتبوو لەبەر ئەمە جگە لە قاچی کەرەستەیەکی تری بۆ شەڕکردن لەگەڵ ئاودا نەبوو. منیش سیلاحەکەی خۆم لە بەستەیەکەوە پێچابوو خستبوومە سەر شان. ئەگەر ڕووە بۆشەکەی تەڕ دەبوو، ئاو دەڕۆیشتە ناو سیلاحەکە و بەهۆی تەڕبوون لە کاتی تەقەکردندا ڕووبەڕووی کێشە دەبوومەوە. کاتێک. کەمێک ئەولاتر ئاو ئەرزی ڕووبارەکەی شۆردبوو. ڕیشی گیاکان دەرکەوتبوو، یەک لە ڕیشەکان کە درێژتر بوو سەرنجی ڕاکێشام و دەستم درێژ کرد تا بیگرم. دووبارە ئاو لەمپەڕبوونی لەوێ دوور کردەوە. هێواش هێواش بارودۆخمان مەترسیدار دەبوو، یوری لە بەستێنەوە دوور بوو، ئەگەر کەمێک سستی دەکرد، ئاو ئەوی لەگەڵ خۆیدا دەبرد. کتوپڕ بێدەنگیم بە زەیندا هات و موناکم بانگ کرد. کە لێم نزیک بوویەوە وتم، ئەمە بگرە. ئاگادار بە، بەر زەوی نەکەوێت. فشارم لە خۆم کرد و قاچەکانم لە بەردێکی ناو ئاوەکە گیر کرد و بە هەموو هێزمەوە بەستەکەم فڕێدا. موناک پەڕی و لە کاتێکدا نزیک بوو بەستەکە بکەوێت، گرتیەوە. بەم شێوەیە دەستەکانم ئازاد بوو، باشتر دەمتوانی هەوڵ بدەم. پێشنیارم بە یوری کرد تفەنگەکەی هەڵدات بۆ بەستێن، بەڵام ئەو ڕازی نەبوو، دەیوت سیلاحەکە قورسە، یان سەروو دەستی موناک دەشکێنێت و یان دەدرێت بە زەویدا ورد دەبێت. چەند هەنگاو بۆ لای ئەو ڕۆیشتم و سیلاحەکەم لێگرت و چونکە لە بەستێنەوە نزیکتر بووم، بۆ موناکم هەڵدا. موناک وەک مەلێک پەڕی و لوولەی سیلاحەکەی گرت و لە سوچێکدا داینا. دەستەکانی یوریش ئازاد بوو، ئێستا دەیتوانی بە ئازادی چالاکی بکات. نازانم چی بوو کە ئاو بۆ ساتێکی زۆر کورت فشاری نەما، ڕەنگە بەردێکی گەورە ڕەوتی ئاوی دەگۆڕی و یان ڕووداوێکی تر ڕوویدا. بەهەرحاڵ ئەم دەرفەتە بۆ من شانسێکی گەورە بوو بۆ من چونکە لەو کاتەدا توانیم دەست درێژ بکەم و ڕیشەی دارەکە بگرم. کاتێک دەستم بە ڕیشەی دارەکە گرت، کەوتمە ناو ئاوەکە. ئاو لەسەرم تێپەڕی، بەڵام دەستم لە ڕیشەکە بەرنەدا، چونکە دەمزانی ئەگەر ڕیشەکە لە دەستم دەرچێت لە چەند ساتێکدا چەند کیلۆمەتر و ڕەنگە زیاتر لەوێ دوور دەکەومەوە و نوقم دەبووم. بەهەرحاڵ چەند قومێک ئاوم خواردەوە و بە زۆری بازوو خۆم کێشایە پێش. یەک مەتر ئەولاتر ئاو قوڵایی و فشاری کەمتر بوو، کاتێک قاچم لەسەر زەوی دانا هەستم کرد دەتوانم لە بەرامبەر فشاری ئاوەکە خۆڕاگری بکەم، بەڵام لەناکاو شەپۆلێکی تر منی فڕێدایە ناو ئاوەکە. دووبارە لەگەڵ ئاوەکەدا شەڕم دەکرد. شەڕێک کە دیار بوو سەرکەوتنی کۆتایی بۆ ئاو و شکستی بۆ من بوو. لەو کاتەدا یوری کە توانیبووی خۆی ڕزگار بکات، بیرۆکەیەکی لا دروست بوو خۆی گەیاندە یەکێک لە دارەکان. یەکێک لە لقەکانی بڕییەوە و بەرەو بەستێن ڕایکرد. ئەو لقە نزیکی سێ مەتر درێژی بوو، ئەگەر من کەمێک زەختم لە خۆم دەکرد دەمتوانی بیگرم. لقەکەی بۆ لای من درێژ کرد و وتی، بیگرە! سەری ئەم لقە بگرە! بەهێزە و من و موناک تۆ ڕادەکێشین. شادمان بووم و دەستم بۆ گرتنی لقەکە درێژ کرد. بەڵام لەناکاو هاوارێکی دڵتەزێنم کرد، چونکە بوونەوەرە نەبینراوەکان هێرشیان کردە سەرم. بە توندی بە مشت و ئەنیشک ئەمکێشا بە ئاوەکەدا، بەڵام نەمدەزانی چی بووە. یەک دوو جار ڕۆیشتمە ژێر ئاوەکە و هاتمە دەر، جاری دوایین تاکەمەر لە ئاوەکەدا هاتمە دەر و قیژاندم. لەو پەڕی سەرسوڕمان و ترس بینیم شان و ملم هەڵدڕاوە و. غڵتانی خوێنە. چی بووە؟ نەمزانی. موناگ کە بۆ ئارامکردنەوەی منداڵەکە کە دەگریا ڕۆیشتبوو، کاتێک دەنگی قیژەی منی 20 بەڕاکردن هات و کاتێک شان و ملی خوێناوی منی بینی بە هەردوو دەست کێشای بە ئەژنۆکانی خۆیدا و بە ترس و سەسوڕمانەوە وتی، شیوا! شیوا! من نەمزانی شیوا چییە، بەڵام هەستم کرد ئاژەڵەکان بە دیانی تیژ هەموو جەستەی من دەجوون. موناگ ئیتر قسەی نەکرد، ئەوەندە ترسابوو توانای قسەکردنی نەبوو، لە ترسی ئەوەی نەکا بکوژرێم، دووبارە یوری خۆی فڕێدایە ئاوەکە و موناگ هانی دا و بە گریانەوە دەیوت. خێراکە، مەگەر شیواکان نابینی؟ شیوا؟ شیوا ماسی گۆشتخۆرە، سەیرکە چۆن گەمارۆیان داوە. ئەگەر تا یەک خولەکی تر ڕزگاری نەکەیت، ئەوا ئیتر شیان دەکەن و لە ماوەی یەک خولەکدا دەیکەن بە مشتێک ئێسقان. نزیک بوو لە ترسا بێهۆش ببم، قوڕگم گیرابوو نەمدەتوانی بە جوانی هەناسە بکێشم. لەم کاتەدا بیستم یوری بە موناگ دەڵێت. دەبێت چی بکەین؟ موناگ لە جیاتی ئەوەی وەڵامی یوری بداتەوە بە خێرایی بەرەو پارچەیەک کە لە دەوری سیلاحەکە پێچرابوو ڕۆیشت و کردیەوە و سەرەکەی لە لقی دارەکە ئاڵاند و گەڕایەوە. ئەوەندە خێرا ئەم کارانەی ئەنجامدا کە ڕەنگە دوو سێ خولەک زیاتری نەخایاند. سەری پارچەکەی بە دەست گرت و لقی دارەکەی خستە ناو ئاوەکە و بە دەنگی بەرز وتی، بیگرە! بیگرە! زۆر شادمان بووم و بە هەموو هێزێک کە لە خۆمدا دەستم دەکرد پارچەکەم ڕاکێشا. موناکیش یارمەتی دام و دروست چەند سات دواتر لە کاتێکدا لە چەند شوێنێکی جەستەمەوە خوێن دەچۆڕا، منیان کێشایە بەستێن. کاتێک گەیشتمە بەستێن زمانم گیرابوو، چون دڵنیا بووم ڕزگارم بووە و ئیتر نابمە خواردنی شیاوەکان لە ترس و ڕەنگە لە شادمانیدا چاوەکانم بەسترا. ساتێک دواتر دەنگی موناکم 20 کە بە پەنجە ڕووی ئاوەکەی نیشان دەدا و دەیوت، سەیرکە. من سەیری ڕووبارەکەم کرد و بینیم ڕووی ئاوەکە شین و سوور بووە. پێستی ماسیە مرۆڤخۆرەکان یانی شیوا لە سێ ڕەنگی شین و سوور و خۆڵەمێشی پێک هاتووە و شێوەیەکی سەیری هەیە. ئەم شیوا بە دیانە تیژەکانی گۆشتی مرۆڤ یان ئاژەڵ بە خێراییەکی وا هەڵدەدڕێت و دەیخوات کە هیچ ئامرازێک ئاوا خێراییەکی لە وردکردنی گۆشتدا نییە. شیوا لە شوێنێکی تایبەت لە ناوەڕاستی ڕووبار دەژین و لە دەوری یەک کۆ دەبنەوە، بەڵام ڕێکخستنێکی تایبەتیان هەیە و لەگەڵ ئەوەی گامێش یان مانگا و هەر ئاژەڵێکی پڕ گۆشتی تر دێتە ناو ڕووبار بەهۆی پاسەوانەکانی خۆیان ئاگاداری دەکرێنەوە و گەمارۆی دەدەن. خێرایی کاری ئەوان ئەوەندە زۆرە لە خولەکێکدا گامێشێک دەخۆن و تەنیا ئێسک و پەیکەرەکەی لە ئاودا بەجێ دێڵن. ڕەحمی خوا منی گرتەوە کە هێشتا دەستەی سەرەکی شیواکان نەهاتبوون و لەو کاتەی گەشتمە بەستێن و موناک ئاوەکەی نیشاندام سەدان هەزار ماسی گۆشتخۆر لەسەر ئاوەکە هەڵبەز و دابەزیان دەکرد. ئەم جۆرە ماسییە کە بچووکە دەتوانێت بە ئەندازەی دوو مەتر لە ئاو بەرز بێتەوە و دووبارە بڕواتەوە ناو قوڵایی، جەستەی من لە پێنج شەش لاوە هەڵدڕابوو، ئەوان بە خێرایی دەست بەکار بوون و برینەکانی منیان بە پارچەیەک لە جلوبەرگی موناک بەست و لە خوێنبەربوونی زیاتر ڕێگرییان کرد. موناک لە ڕزگاری من هەم زۆر شادمان بوو هەم سەری سوڕمابوو، دەیوت، خوا دووبارە تۆی بە ئێمە داوەتەوە، تا ئێستا نەبووە کەسێک بە زیندوویی لە شیواکان ڕزگاری بێت، بەڕاستی سەیرە. کاتێک خۆشم لە چۆنیەتی کار و مەترسی شیواکان ئاگادار بوومەوە، زیاتر لە موناک سەرم سوڕما. موناک تیکە تەختەیەکی بە دەستەوە گرت و بە چەقۆ بە خێرایی پارچە پارچەی کرد و فڕێی دا و وتی، سەیرکە! شیوا بەم خێراییە گۆشتی مرۆڤ لێ دەکاتەوە و دەیخوات و چونکە ژمارەیان زۆرە لە یەک دوو خولەک مرۆڤ هیچی نامێنێتەوە. لەم شێوەدا تۆ چۆن زیندوو مایتەوە؟ بەڕاستی سەیرە. ماوەیەک کاتمان لە دەوروبەری شیواکان تێپەڕی. موناک دواتر ڕۆیشتە سوچێکی جەنگەڵ و بە پێشینەیەک کە هەیبوو لە سوچێکدا کەپرێکی دروست کرد. مناڵەکەی خەواند و دواتر هاتە لای ئێمە، بە من و یوری وت من هەڵگرێت و بمباتە ژێر کەپرەکە. من دووبارە بێهۆش بووم و دوو کاتژمێر دواتر هاتمە هۆش. حاڵم زۆر خراپ نەبوو، تەنیا بەهۆی خوێن بەربوون کەمێک بێهێز بووم. شیواکان زۆر نەبوون، لەگەڵ ئەوەشدا سەرم سوڕمابوو کە بۆ زیندووم، چونکە دەزانم ئەم ماسیانە تا چ ڕادەیەک مەترسیدارن. من زیاتر لە چوار تا پێنج شیوام لە دەوری خۆمدا نەدەدی، لە هەمان ساتی یەکەم دوانیانم بە مشت کوشت و یەکیانم بە دەستی چەپ گرتبوو، نەمدەهێشت پەلامارم بدات. سیانی تر مابوو، بەڵام هەر سات و چاوەڕێی هێرشی ئەوانی تر بووم، تا ئەوەی دەنگی ئەوانم 20 و گەڕامەوە کاتێک دەمویست سەری دارەکە بگرم، دوو ماسیەکەم بە خێرایی دا بە یەکدا و، گەرنا ئەو چوار ماسیە بۆ کوشتنی من بەس بوو. پێش ئاوابوونی خۆر موناک ڕۆیشتە دەوروبەر، کەمێک گەڵای کۆکردەوە و لەسەر بەردێک کوتای و ئاو و پڵتەکەی لەسەر برینەکەی من دانا و دووبارە بەستیەوە. ئەو ڕۆژ و شەوەکەشی تێپەڕی و بۆ بەیانیەکەی من کەمێک باشتر ببووم و دەمتوانی بێ یارمەتی کەسانی تر بە ڕێگادا بڕۆم و درێژە بە ڕێگاکەمان بدەین و بەرەو لێواری جەنگەڵ ڕۆیشتین. کەم کەم لە زۆنگاوەکان نزیک دەبووینەوە. جارێکی تر سەبارەت بەم ناوچە قسەم کرد و. خوێنەران کەم تا زۆر شتێکیان لەبیرە. باران جەنگەڵی قامچی کاری دەکرد و لەسەر زەوی ئاو کۆ دەبێتەوە و لەبەر ئەوەی بەهۆی بوونی دارە چڕەکان تیشکی هەتاو بە زەوی ناگات زۆنگاوەکان دروست دەبن. ئەو ئاوانەی لە زۆنگاو جیا دەبنەوە دێتە ناو زۆنگاوەکان و لە ئەنجامدا دەیکەن بە شوێنێکی مەترسیدار. لە زۆنگاودا زەوی نەرمە، کاتێک مرۆڤ یان ئاژەڵێک قاچ دادەنێت کەمێک دەڕواتە خوار، بۆ ڕزگاربوونی خۆی هەوڵ دەدات بەڵام زیاتر دەچەقێت. هەرچەندە زیاتر هەوڵ بدات زیاتر دەچێتە قوڵایی، تا ئەوەی بە تەواوی ون دەبێت و لەناو خۆڵە نەرمەکاندا بە خاک دەسپێردرێت. چەند ساڵ پێشتر کە من و یوری بۆ ئەم ناوچەیە دەهاتین، ڕووبەڕووی زۆنگاوەکان بووینەوە و من چەقیم، بەڵام ژنانی ئامازۆن کە بە دوامانەوە بوون گەشتن و منیان ڕزگار کرد. ئەو ڕۆژە موناگ ئێمەی ڕزگار کرد، بەڵام ئەگەر ئەمڕۆ دەچەقین، کێ ڕزگاری دەکردین؟ موناگ ڕێگەکانی جەنگەڵی باش دەناسی و تا ڕادەیەکی زۆر یارمەتی دەداین، بەڵام ئیرادی کار لەوەدا نەبوو، هەندێک کات ئەویش ڕێگەکە بە پێچەوانەوە دەڕۆیشت. لەسەر زۆنگاوەکان قامیش دەڕوێت، ئەم قامیشانە کە مرۆڤ هەڵدەخەڵەتێنێت و بە گومانی ئەوەی زەوی ڕەقە، قاچ دادەنێت و دەچەقێت. بەهەرحاڵ، کاتێک گەیشتینە زۆنگاوەکان موناک پێشکەوت. مناڵەکەم لە باوەش گرتبوو، لە دواوە دەڕۆیشتم، یوریش لە پێش منەوە بوو. زۆر لەسەرخۆ دەڕۆیشتینە پێش و بەم شێوەیە ڕۆیشتینە ناو قامیشەڵان و سنووری زۆنگاوەکان. موناک بە دارەکەی دەستی سەرەتا زەوی تاقی دەکردەوە و بە هێزەکەی هەڵی دەسەنگاند و ئەوسا دەڕۆیشتین. لە قامیشەڵان دار نەبوو، سێبەریش نەبوو. هەتاو سووتێنەر، گیانمانی هێنابووە سەر لێو، من زیاتر نیگەرانی منداڵەکە بووم بۆ ئەوەی هەتاو لێی نەدات، سەریم دادەپۆشی و خۆم دەکردە کەپر بۆی. نزیکی نیوەڕۆ گەیشتینە قامیشەڵان. لە چوار لاوە جەنگەڵ دەبینرا بەڵام قامیشەکان ئەوەندە بەرز بوون ئەگەر بمانویستایە بێدەنگ بڕۆین لە یەک جیا دەبووینەوە و ون دەبووین. موناک دەیوت، دەبێت خێرا بکەین و پێش تاریکبوونی هەوا لە قامیشەڵان دەربچین، چونکە کاتی شەو پڕە لە شێرە دڕندەکان. شێر لە هەر کوێدا بێت شەوانە بۆ حەوانەوە و شیردان بە بێچوەکانی دێتە ناو قامیشەڵان و لەم شێوەیەشدا پارویەکی باش بۆ شێرەکان دەبین. ئەو قسەی بۆ کردین و بەم شێوەیە بە قسەکردنی پەیوەندی خۆی لەگەڵ ئێمە دەپاراست تا ون نەبین. لەم کاتەدا کە ئێمە ئاسوودە لە دەوروبەر گوێمان لە قسەکانی موناک دەگرت و دەڕۆیشتین لەناکاو دەنگی هەلهەلە بیسترا. موناک دەنگی خۆی پچڕاند و وەستا، ئێمەش وەستاین. دەنگەکە دووبارە بیسترایەوە و ئەمجارەیان تێگەیشتم لە چوار لاوە وەحشییەکان بە هەلهەلە کێشان بەرەو لامان دێن. لەبەر قامیچە بەرزەکان هیچ شوێنێکمان نەدەدی. نەمان دەزانی لە کام هۆزن و نە لە مەبەستەکەیان ئاگادار بووین. هەر ئەوەندەمان دەزانی لێمان نزیک دەبنەوە و لە چوار لا گەمارۆ دراوین. مونا وتی، دانیشن، دانیشن. خێرا دانیشتین و بۆ ئەوەی شوێنێکی کەمتر بگرین لە دەوری یەک کۆبووینەوە و چوارمیلکەمان دا. یوری ڕەشاشەکەی ئامادە کرد تا لە ئەگەری پێویست تەقە بکات. بەڵام ئەگەر هێرش دەکرا، بەرگریکردن بێ ئەنجام بوو، چونکە ژمارەی وەحشیەکان ئەوەندە زۆر بوو کە بڕی فیشەکە پاشەکەتکراوەکانی بۆ کوشتنی ئەوان بەس نەبوو. چەند خولەکێک بە بێدەنگی گوزەرا، دووبارە دەنگی هەلهەلەی ئەوان بیسترا. موناک بە شادمانییەوە بزەیەکی گرت و وتی، ئەوان ئێمەیان نەبینیوە. بە سەرسوڕمانەوە پرسیم، پێشگویش دەزانی؟ لە کوێوە دەزانی ئەوان ئێمەیان نەبینیوە؟ موناک لە وەڵامدا وتی، ئەوان بۆ ڕاوی شێر هاتوون. یاسای ڕاوی شێر وایە کە گەمارۆی قامیشەڵان دەدەن و سات بە سات هەلهەلە دەکێشن و ئاڵقەی گەمارۆکە تەنکتر دەکەنەوە. شێر لە ترسی دەنگی وەحشیەکان بۆ چەقی بازنە ڕادەکات و گرفتار دەبێت. کاتێک دەوری شێریان دا و ڕێگەی هەڵهاتنیان لێ بەست، بە ڕمەکانی خۆیان ئەو ئاژەڵە دەکوژن. یوری وتی، من وتم، گەر بە دەستی وەحشیەکان نەکوژرێین شێرەکان تیکە تیکەمان دەکەن، چونکە بەم شێوەیە کە تۆ باسی دەکەیت ئێمە لە ناو چەقی بازنەکەداین. موناک وتی، هێشتا نازانین لە کام هۆز و ڕەچەڵەکن. ئەگەر لە دوژمنەکانمان بن و من لەگەڵ ئێوەدا ببینن کار خراپ دەبێت و دەکوژرێین، بەڵام ئەگەر هۆزەکانی هاوڕێ بن کەرەستەی ڕۆشتنی ئێمە ئامادە دەکەن. ئێستا دەبێت چاوەڕێ بین تا ئەنجام دەردەکەوێت. یوری پرسی، نازانی کام هۆزە لەم نزیکانەیە؟ موناک وتی، بۆ نا؟ ژمارەی هۆزەکانی ئەم سنوورە دەزانم، بەڵام ئێرە قامیشەڵانە و شوێنێکە کە کەوتۆتە نێوان چەندین هۆز و مڵکی هاوبەشی ئەوانە. هەر چەند ڕۆژ هۆزێک بۆ ڕاوی شێر دێنە ئێرە. هۆزەکانی لای هەڵاتنی خۆر دوژمنمانن. هۆزەکانی لای ئاوابوونی خۆر من ناناسن و ئەوانەی لەم لا، مەبەستی باکوور بوو، دەژین، لە هاوڕێکانی ئێمە دەژمێردرێن. ئەو بیری کردەوە وتی، من ئەگەر نیشانەکانی سەر قەڵغانەکانیان ببینم دەڵێم لە کام هۆزن. بینینی نیشانەکانی سەر قەڵغانەکانیان پێویستی بەوە بوو کە لە ئێمە نزیک ببنەوە و ئەگەر نزیک دەبوونەوە هەر جۆرە چارە و ئەندێشەیەک درەنگ دەبوو. چەند خولەکێک بە ترس و لەرزەوە تێپەڕی، من زیاتر لەوانی تر دەترسام، چونکە بێهێز و بریندار بووم و لە ئەگەری پێویست نەمدەتوانی لەگەڵ کەسدا دەرگیر بم. هەر خولەکێک تێدەپەڕی دەنگی هەلهەلەی ئەوان بۆ ترسانی شێر نزیک دەبوویەوە و ترسی ئێمە زیادی دەکرد. سەرەنجام مونا گوتی، بخەون، لەسەر زەوی ڕاکشێن. ئەوان نزیک بوونەتەوە و ئەگەری هەیە بمانبینن. بە قسەی مونامان کرد و بە سینگەوە لەسەر زەوی ڕاکشاین. من منداڵەکەم دا بە موناک، چونک بە قسەی منی نەدەکرد و لەم کاتە مەترسیدارەدا دەیتوانی بوەستێت و سەیری دەوروبەر بکات. موناک ئارامی کردەوە، بە هێواشی لە بن گوێیدا هەندێ شتی وت، ئەوی خەواند. لەو ساتەدا کتوپڕ دەنگێکی ترس ئەنگێز بیسترا کە بەهۆیەوە دنیا لەرزی. من ترسام و کەوتمە سەر پشت و سیلاحەکەم ئامادە کرد. یوریش میری هێنایەوە، چونکە دەنگێک کە لە نزیکمان دەبیسترا دەنگی شێر بوو. کاتێک دەنگی شێر دەنگی دایەوە هەلهەلەی وەحشیەکان زیاتر بوو، سەرنجیان بۆ لای دەنگەکە ڕاکێشرا. هەلهەلەی وەحشیەکان شێری کە دەدوت تا ئەو ساتە ئارام خەوتووە زیاتر ترساند و نەڕاندی. نەڕەی دووهەم لە نەڕەی یەکەم توندتر و ڕقاویتر بوو. ڕاستی دڵی مرۆڤ دەتوێتەوە چونکە دەنگەکە زۆر لێمان نزیک بوو، لە چەند هەنگاوێکەوە بە گوێ دەگەشت. من و یوری بەرەو دەنگەکە گەڕاینەوە و لەگەڵ ئەوەی لەناو قامیشەڵان بەرز و چڕەکان شتێکمان نەدەبینی لولەی تفەنگمان بەرەو لایان نیشانە گرت و کە لەناکاو گیر نەکەین. ئێستا وەحشیەکانمان لەبیر بردبوو، هەموو سەرنجمان بە شێردا بوو. ئەو ئاژەڵە دڕندە بە بێ بەزەیی و بە یەک زەربەی دەست مرۆڤ ورد دەکات، بەڵام لەگەڵ وەحشیەکان بە شێوەیەکی تر دەتوانین هەڵسوکەوت بکەین کە گیانمان لە ئاماندا بێت. لەسەر ئەم گومانە بوو کە ئێمە وەحشیەکانمان لەبیر کردبوو، سەرنجمان بە شێردا بوو. ئاژەڵی وەحشی کە زۆر ترسابوو، دووبارە نەڕاندی. نەڕەی سێیەمی زۆر بەهێزتر بوو لەو دوانەی تر و منداڵەکەی کردە گریان. منداڵ بە دەنگی بەرز قیژاندی. موناک بە دەست دەمی گرت و لە بەرزبوونەوەی دەنگی ڕێگری کرد، بەڵام ئیتر درەنگ ببوو، چونکە وەحشیەکان دەنگی قیژەی منداڵەکەیان بیست و بە خێرایی بەرەو لای ئێمە هاتن. من و یوری هەر کام بۆ ئارامکردنەوەی منداڵەکە پێشنیارێکمان بە موناک دەدا، بەو هیوایەی کە ڕەنگە وەحشیەکان دەنگی ئەویان نەبیستبێت. هێشتا سەرقاڵ بووین کە دەنگی خشەخشی بەریەککەوتنی قامیشەکان بەرز بوویەوە و چەند سات دواتر سەروکەلەی وەحشیەکان بەرز بوویەوە. یوری تا نیوە هەستا و قامکی لەسەر پەلەپیتکە دانا تا تەقە بکات، بەڵام دەرفەتی ئەم کارەی دەست نەکەوت، چونکە موناک هەستا و لوولەی ڕەشاشەکەی لێ سەند و کێشایە خوار و وتی، تەقە مەکە، کار خراپتر دەبێت. بێستە، ئەوان دەمانناسن. ڕەنگە کاریان بە ئێمە نەبێت. سەرەتا وەحشیەکان لە بینینی ئێمە سەریان سوڕما. چاوەڕێ نەبوون لەناو قامیشەڵان و لە قەراغ زۆنگاوەکان دوو پیاو و ژنێک و منداڵێکی سپی پێست ببینن. چەند سات واق وڕما و سەیریان کردین و سەرەنجام یەکیان هاتە پێش و هەندێک شتی وت کە من تێنەگەیشتم. ڕمەکەی تەکان دەدا و هەندێک کات قاچی لە زەوی دەکوتا. موناک هەستا، دەستی ڕاستی بە نیشانەی سڵاو بەرز کردەوە و دەستی بە قسەکردن کرد. موناک زمانی ئەوانی دەزانی، بۆیە وتی، دەڕۆینە هۆزەکەی خۆمان. کاتێک گەیشتینە ئێرە زانیمان ئێوە بۆ ڕاوی شێر هاتوون و بۆ ئەوەی شێرەکان لە دەستتان ڕانەکەن خۆمان داشارد. ئێمە هاوڕێی ئێوەین، موناک دواتر باسی وتوێژەکەی خۆی و ئەوانی بۆ باس کردین. ڕەشپێستی ئاماژەپێدراو بە خێرایی ڕۆیشت. موناک وتی. بۆ وەرگرتنی مۆڵەت لە سەرۆکەکەیان دەڕوات. وەحشییەکانی تر گەمارۆیان دابووین. چەند خولەک دواتر بە تەپڵ دەستوور درا کە بە ڕێزەوە بمانبەنە لای سەرۆکی هۆز کە ئەویش بۆ ڕاو هاتبوو. لەم دەستوورە شادمان بووین. ئەوان ئێمەیان بردە هۆزەکەی خۆیان. نیوەی شەو موناک منی لە خەو هەستاند و وتی. دەبیستی؟ دەنگی تەپڵ دەبیستی؟ ئەوان بە تەپڵ دەڵێن دوو پیاو و ژنێک و منداڵێک لە هۆزەکەی ئێمەدان. ئەگەر لە شوێنێک ڕایان کردووە ئاگادارمان بکەنەوە. ئێستا کە دانیشتووانی هۆزەکەی من لئۆنا هەڵدەستێنن و دەستووری وەڵامی لێ وەردەگرن، ئەگەر لە هۆزەکەی ئێمە وەڵام بدرێتەوە کارمان خراپە، دەبێت چارەیەک بدۆزینەوە. دەنگی تەپڵ دەبیسترا، هێشتا وەڵام لە هیچ شوێنێکەوە نەگەیشتبوو، من یوریشم لە خەو هەستاند. یوری بە هێواشی ڕۆیشتە پێش دەرگای حەسیری ژوورەکە و گەڕایەوە و وتی، چەند پاسەوانێکی چەکدار بە ڕم و تیروکەوانەوە لە دەوری ژوورەکەی ئێمە پیاسە دەکەن. گوێگرانی خۆشەویست، لێرەدا هاتمە کۆتایی خوێندنەوەی بەشی 39. بۆ بەشی دواتر دەچمە لای هاوڕێم نەرمین عەبدوڵڵا. بەشی 40 لە ڕۆمانی شەش ساڵ لە ناو ژنە وەحشییەکانی ئەمازۆن، لاپەڕە 405. یوری بە هێواشی ڕۆشتە پشت دەرگای حەسیری ژوورەکە و گەڕایەوە و وتی، چەند پاسەوانێکی چەکدار بە ڕم و تیر و کەوانەوە لە دەوری ژوورەکەی ئێمە پیاسە دەکەن. دڵم بە شێوەیەکی سەیر لێی دەدا. لە زۆری ترس بچووکترین دەنگێک لە دەوروبەر بەرز بوویەوە و دەمبیست. هەندێک کات مرۆڤ لە ترسا کۆنترۆڵی خۆی لەدەست دەدات و ڕووداوەکانی دەوروبەری نابینێت و نازانێت، بەڵام لەو کاتەدا هەستەکانم پێچەوانە بوو. یانی چی؟ هەر دەنگێکم دەبیست. دەدوت پاسەوانەکان لە سەر دڵ و گوێچکە و سەری من بە ڕێگادا دەڕۆن. گوێم لە دەنگی تەپڵەکان گرتبوو. موناک بەردەوام بۆی وەردەگێڕامەوە و دەیوت، دوو سپی پێست و ژنێک و مناڵێک لە هۆزەکەی ئێمەدان. ئایا ئەمانە لە هۆزەکەی ئێوە ڕایان نەکردووە؟ وەڵام بدەنەوە. چاوەڕێین. ئەمە ئەو ڕستانە بوو وەحشیەکان بە تەپڵ دەیان نارد و بە شێوەیەک کە موناک دەیوت چاوەڕێی وەڵامن. چەند خولەکێک بە هێواشی تێپەڕی. دەڵێم چەند خولەک. سەیرە. ڕاستیەکەی ئەوەیە حسێبی سات و شوێنم لەدەست دابوو. وەک شێتم لێهاتبوو. لە ژوورەکەدا دەڕۆشتم و بیرم دەکردەوە و لەگەڵ ئەوەی دەنگی تەپڵێک دەبیسرا، بە خێرایی دەڕۆشتمە لای موناک و دەموت، چی دەڵێن؟ وەڵام گەشت؟ ئەوان چییان وەڵام دایەوە؟ بەڵام بەدبەختانە موناک دەیوت، نا. ئەم دەنگی تەپڵە لە هۆزی دراوسێوەیە. ئەوان دەڵێن ئەم تاقمە ناناسین. یەک یەکی هۆزەکانی دراوسێ وەڵامیان دایەوە. تەنیا هۆزی ژنە وەحشیەکانی ئەمازۆن وەڵامیان نەدابوویەوە. وەحشیەکان دووبارە تەپڵیان لێدەدا و چاوەڕێی وەڵام بوون. لەم جۆرە بارودۆخەدا لە نێوان هۆزەکانی دراوسێی ناو جەنگەڵ هاوکارییەکی سەیر فەرمانڕەوایی دەکات. ڕاستی گەر پۆلیسی وڵاتە پێشکەوتووەکانیش بەم شێوەیە هاوکارییەک بکەن بە دڵنیاییەوە دزی و جەنایەت لە سەر زەوی نامێنێت و دز و جەنایەتکارەکان لە کارە قێزەونەکانی خۆیان پەشیمان دەبنەوە. خولەکەکان بە هێواشی تێدەپەڕین. دەدوت هەر خولەک بۆتە کاتژمێرێک و هەر کاتژمێرێک بۆتە مانگێک. ئەوان ڕەنگە زیاتر لە نیو کاتژمێر تەپڵیان لێدەدا، بەڵام ئەم ماوە کەمە بۆ من درێژ و بێزارکەر و گیانستێن بوو. من زۆر بۆ خۆم نیگەران نەبووم، دەمزانی لئۆنا منی خۆش دەوێت و ڕازی نابێت بکوژرێم، بەڵام نیگەرانی موناک بووم. ئەگەر لئۆنا دووبارە دەستی بە موناک بگەشتایە بەو دەسەڵاتەی دەستی کەوتبوو، دەیکوشت. ئەو شادومان بوو، چونکە ئێستا سەرۆکی هۆز بوو. منی بۆ بەرژەوەندی خۆی هەڵدەگرت و موناکی دوور دەکردەوە و چونکە پێشتر لە نێوان من و ئەودا پەیوەندی عاشقانە هەبوو، دڵنیا بوو کە من موناک لەبەر ئەو بەجێ دێڵم. لئۆنا ئەم گومانانەی بوو. لەناکاو ئاگادار کرایەوە کە من و موناک و مناڵەکە ڕامان کردووە. باشتر پێم زانیبوو ئەم هەواڵە تا چەند نیگەرانی و ناڕەحەتی لەودا دروست کردووە. بۆیە چاوەڕێ بووم وەڵامی تەپڵی وەحشیەکان بە شێوەیەکی تایبەت بدرێتەوە. لەمبارەیەوە بە هێواشی لەگەڵ یوریدا قسەم کرد و وتم، ئایا لەناو هۆزەکاندا باوە دەستووری کوشتنی تاقمێک بدەن؟ یوری بە سەرسوڕمانەوە پرسی، مەبەستت چییە؟ وەڵامم دایەوە، مەبەستم ئەوە لئۆنا بە تەپڵ دەستووری کوشتنی موناک و مناڵەکەی بدات، ئەگەر ئاوا وەڵامێک بدرێتەوە، وەحشیەکان دەیکوژن؟ یوری بیری کردەوە و هیچی نەوت، بەڵام موناک کە دەدوت وتووێژەکانی ئێمەی بیستووە وتی، بەڵێ، باوە. بەڵێ من چەندین جار دەستووری کوشتنی پیاوە هەڵاتووەکانم بە هۆزەکانی تر داوە و دڵنیام ئەوانیان کوشتووە. ئەم ڕەسمە لە کۆنەوە لە نێوان هۆزەکانی جەنگەڵی باران باوە و ئێستاش بەردەوامە، بەڵام. دەستبەجێ قسەکەیم بڕی وتم، بەڵام چی؟ ئەو بیری کردەوە و دەدوت لەوەی کە دەیڵێت زۆر دڵنیا و باوەڕی نییە. وەڵامی دایەوە، وا هەست دەکەم لئۆنا ئەم دەستوورە نەدات. ئەو ئەوەندەش کە گومان دەکەین شەیتان نییە کە پاداشتی چاکەکانی من بە خراپە بداتەوە. ئەگەر دانیشتوانی هۆز نەزانن ئێوە دوانە باش دەزانن من تا چەند بەرامبەر ئەو میهرەبان بووم. لێی خۆش بووم. ئایا پاداشتی ئەم هەموو چاکەیە ئەوە دەستووری کوشتنی من دەکات؟ موناک چەند ساتێک بیری کردەوە. دەتوت دەیەوێت ئەم بابەتە بە جوانی لە مێشکی خۆیدا شی بکاتەوە و ئەنجامی لێ بەدەست بێنێت. من و یوری بێدەنگ بووین و هیچمان نەوت. دوای چەند ساتێک موناک دووبارە سەری بەرز کردەوە، هەناسەیەکی پڕ سۆز و ئازاری هەڵکێشا و وتی، ئایا تۆ دوای مردنی من لەگەڵ لئۆنادا دەژیت؟ ئەو ئەم پرسیارەی لە من کرد. حەسوودی ژنانەی ئەو ئازاری دەدا و ئێستا کە دەیزانی لئۆنا دەستووری کوشتنی دەدات، دەیویست تێبگات ئایا دوای مردنی من لەگەڵ لئۆنادا دەژیم یان نا. قوڵپی گریان قوڕگمی گرتبوو. نزیک بوو بخنکێم. موناک ئەم پرسیارەی بە جۆرێک کرد و بە شێوەیەک گوتی کە بە ڕاستی بە ئازار و جەرگبڕ بوو. توانای وەڵامدانەوەم نەبوو. بۆیە بێدەنگ بووم. بەڵام موناک بێدەنگی منی وەک نیشانەی وەڵامی پۆزەتیڤ لە قەڵەم دا و بێ ئیرادە دەستی کرد بە گریان. مناڵەکە لە خەوێکی خۆشدا بوو، نەیدەزانی چی بەسەر ئێمەدا دەگوزەرێت. موناگ لەم کاتەدا باوەشی بە مناڵەکەدا کرد و لە کاتێکدا بە خەستی دەگریا بەدەم هەنسکدانەوە وتی، کەواتە کچەکەم لە زیان بپارێزە. ئەو لەم مناڵە بێتاوانەش تۆڵە دەستێنێتەوە. هەر جۆرێک دەتەوێ بژی. کاتێک من زیندوو نەبم تۆ بە حەزی خۆت لەگەڵ هەر ژنێکدا بتەوێت دەژیت. بەڵام ڕازی مەبە کچەکەم بە دەست لئۆنا بکوژرێت. ئەو یادگاری منە. زۆر لە من دەچێت. تۆ هەر کات لە ڕووخساری ئەو بڕوانی بیری من دەکەیتەوە. گریانی ڕێگەی نەدا قسەکانی تەواو بێت. سەری لەسەر سینەی مناڵەکە دانا و گریا. ئەوەندە بە توندی دەگریا شانەکانی دەلەریەوە. من ناڵێم هیچ کاتێکیش نەموتووە کە عاشقی موناک بووم یان ئەوم تا ڕادەی پەرستن خۆش دەوێت. بەڵام ناتوانم حاشا لەوەش بکەم کە بە تەواوی مانا خۆشم دەویست. بەو شێوەی کە پیاوێک بەرامبەر بە ژنێکی باش خۆشەویستی دەردەبڕێت. موناک ژنێکی حەسوود بوو. ئەم حەسوودیە ئەوی زیاتر لای من ئازیز کرد. پیاوان ژنانی حەسوودیان خۆش دەوێت. چونکە حەسوودی ژنەکە بە شێوەیەکی تایبەت هەستی غرور و لە خۆڕازیبوونیان تێر دەکات. منیش لەم ڕوانگە و لەبەر چەند هۆکارێکی تر کە یەکیان جوانیی زیاد لە ڕادەی موناک بوو، ئەوم خۆش دەویست. کاتێک ئەم ڕستانەم لێ 20 کاسەی سەبرم لێ ڕژا. بە خێرایی خۆم پێگەیاند و شانەکانیم خستە نێوان بازووەکانم و وتم، موناک گوێ بگرە. مەگری. ئێستا کاتی گریان نییە. موناک پێشتر گوێی لە قسەکانی من نەدەگرت و بە قسەی نەدەکردم. بەڵام لەو کاتەوەی سەرۆکایەتی دابوو بە لئۆنا، ببووە ژنێکی ئاسایی، هەرچیم دەوت جێبەجێی دەکرد. ئەمجارەش دەست بەجێ گریانی لە قوڕگیدا خنکان. سەری هەڵبڕی و ئامادەی بیستنی قسەکانی من بوو. پێم وت، گوێ بگرە، یەکەم ئەوەی تا گیانم هەبێت ناهێڵم تاڵێک لە قژت کەم بێتەوە. منیش دەبێت لەگەڵ تۆدا بکوژرێم. دووەم، ئەگەر تۆ کوژرایت و من زیندوو مام، تۆڵەی تۆ بە سەختی لە لئۆنا دەسەنمەوە. من و موناک بە هێواشی قسەمان دەکرد. وتووێژەکەمان دەدوت ماڵاواییە. لەم کاتەدا بوو کە دەنگی تەپڵێکی لاواز بیسترا. مونا گوێی گرت و دواتر هەناسەیەکی هەڵکێشا و بەم شێوە بۆی وەرگێڕاینەوە. پەیامێک بوو کە لئۆنا بۆ سەرۆکی هۆزی وەحشیەکانی ناردبوو. کاتێک لە وەڵامدا کە ئاگادار بووینەوە، دەستمان لە گیان شۆرد. تەنیا یوری بە هیچ هێزێک نەدەبەزێنرا و لەو کاتەشدا نەخشەی هەڵاتنی کێشا. هێشتا ماڵاوایی من و موناک تەواو نەببوو، کە یوری بە خەنجەرەکەی خۆی قامیش و حەسیری دیواری ژوورەکەی کون کرد و ڕێگەی بۆ ڕۆشتنە دەرکردەوە. ڕۆشتمە پێش و وتم، ئەم کارە مەترسیدارە. بەڵام وتی، تۆ لێرەدا بمێنە و بۆ ئەوەی بزانن ئێمە لە ناو ژوورەکەداین و خەیاڵیان ئاسوودە بێت، گۆرانی بخوێنە. من موناک و مناڵەکە لەم ڕێگایەوە دەبەمە جەنگڵ و لە شوێنێکدا دەیاندەشارم. ئەم پێشنیارە سەرەتا سەیر و نەکران هاتە بەرچاوم، بەڵام بە ڕوونکردنەوەکانی یوری ڕازی بووم و ڕەزامەندیم نیشاندا کە ئەوان لە پشت ژوورەکە ڕابکەن و بڕۆنە ناو جەنگڵ. یوری بە خەنجەر قامیشەکانی بڕیبوو، ڕێگەی کردبوویەوە. خۆی مناڵەکەی کە هێشتا لە خەودا بوو گرتە باوەش و موناکیش بەڕێکەوت دوای ڕۆشتنی ئەوان من وەک مردوو لە ناوەڕاستی ژوورەکەدا وەستابووم. یوری وتبووی گۆرانی بخوێنم، بەڵام لەو کاتە مەرگاویەدا چۆن دەمتوانی بخوێنم؟ چی بخوێنم؟ چ ئاوازێک؟ ژیان چەند سەیر و پڕ گاڵتەیە. بەهەرحاڵ، چارەیەک نەبوو، من بە دەنگێکی لەرزان و ناڕەحەت دەستم بە خوێندن کرد. دەنگی من بێدەنگی شکاند و لە دەوروبەر دەنگی دایەوە. چەند خولەک دواتر من بە خوێندنی ناچاری تێپەڕی. یەک دوو جار چاوە درەوشاوەکانی پاسەوانە ڕەشپێست و وەحشییەکانم بینی کە لە دەلاقەی ژوورەکەوە سەیری ناوەوە دەکەن. نەمزانی چی بوو کە لەناکاو دەنگی هاوارێک بە گوێم گەشت. یەک لە وەحشییەکان لە پشت ژوورەکە لەو شوێنەی کە یوری و مناک ڕایان کردبوو دەیان قیژاند و قسەی دەکرد کە من تێی نەدەگەیشتم. هەر ئەوەندەم زانی کە ئەوان بە فێڵەکەی ئێمەیان زانیوە. چەند خولەک دواتر ڕۆشنایی چەند مەشخەڵێک دەوروبەری ڕووناک کردەوە. دواتر دەرگای ژوورەکە کرایەوە و تاقمێک کە لە پێش هەموویانەوە سەرۆکە ناحەز و ناشرینەکەی هۆز بوو هاتە ژوور. سەرۆکی هۆز بە تووڕەیی هەندێ شتی وت کە حاڵی نەبووم. دیار بوو لە من پرسیار دەکات. بەڵام چونکە زمانی ئەوانم نەدەزانی بێدەنگ بووم. بێدەنگی من ئەوی زیاتر تووڕە کرد و دەستووری دا دەست و پێی من ببەستنەوە. چەند وەحشێکی چوارشانە خۆیان فڕێدایە سەرم، دەستیان لە دواوە بەستمەوە. تەنافێکی ڕەشیان بە دەوری قاچەکانم بەست. بە شێوەیەک توانای هەر جوڵەیەکم لێ دەسەنرایەوە. وەک جەستەیەکی بێگیان لە سوچێکی ژوورەکەدا کەوتم. کاتێک درام بە زەویدا چەندین لەقەیان لە سەر و چاوم دا و بە ڕاکێشان منیان بردە ناو گۆڕەپانی هۆز و دەنگی تەپڵەکان دەبیسرا و کاتێک گەشتینە نزیک هۆز چەند کەسێک بە قامچی لێیان دام. ئەوان بە ئاهەنگی تەپڵەکان لە منیان دەدا. لە گیانی خۆم دەستم شۆردبوو. چاوەڕێی مەرگم دەکرد. بەڵام لەم کاتەدا دووبارە سەر و کەللەی یوری دەرکەوت. ئەو لە کاتێکدا قەمەیەکی پانی لەدەستدا بوو، ڕای دەکرد و هەلهەلەی لێ دەدا. وەک وەحشیەکان هەڵسوکەوتی دەکرد تا بیانترسێنێت. دەستخۆشیم لە بوێری و ئازایەتی ئەو کرد، بەڵام دڵنیا بووم پێش ڕزگارکردنی من دەکوژرێت. بەڕاستی ئەم کردەوە شیاوی دەستخۆشی کردن بوو. کەمتر ئەگەری هەیە پیاوێک ئەوەندە ئازا بێت و تەنیا خۆی بخاتە ناو کۆمەڵێک وەحشی خوێنخۆر و دڕندە. هێواش لە مندا دروست بوو. لەگەڵ چاوم بە یوری کەوت بەو شێوە سەیرە بەرەو لامان دێت، دەدوت هەموو دەرگا داخراوەکانی دنیایان بە ڕوومدا کردۆتەوە. شادمانییەکی بێ وێنە دڵ و ڕۆحی داگیر کردم. خاڵێکی تر کە لە هەمان نیگا یەکەم بووە هۆی شادمانی من، نەبوونی موناک لەگەڵ یوریدا بوو. هەر کە چاوم بە یوری کەوت تێگەیشتم کە ئەو موناک و کچەکەمانی بردۆتە شوێنێکی ئارام و خۆی بە تەنیایی بۆ ڕزگاری من هاتووە. یوری سات بە سات نزیکتر دەبوو. وەحشیەکان دەنگی هەلهەلەی ئەویان بیست و لە بینینی ئەو سەریان سوڕمابوو. چونکە هیچ شێتێک ئەم کارە مەترسیدارەی ئەنجام نەدەدا، مەگەر ئەوەی دەستی لە گیان شۆردبێت و بۆ پێشوازی مەرگ هاتبێت. چەند کەس لە وەحشیەکان جیابوونەوە و بەرەو لای یوری ڕۆشتن. ئەوانیش ڕایان دەکرد، لە ئەنجامدا بە خێرایی لە یەک نزیک دەبوونەوە، چونکە هەم یوری ڕای دەکرد و هەم ئەوان. کاتێک ئەو چەند کەسە گەشتنە دە مەتری یوری، ئەو وەستا. وەک تڕومبیلێک کە ستۆپی کردبێت و بوەستێت، لە شوێنی خۆیدا چەقا و چاوەڕێ بوو وەحشییەکان بگەن. ڕەشەکان بە گومانی ئەوەی یوری بۆ شەڕ وەستاوە، لە خێرایی خۆیان کەم کردەوە. لەم کاتەدا یوری ئاوڕی دایەوە و دەستی کرد بە ڕاکردن. ئەم جارە بە پێچاوانەوە ڕای دەکرد. وەحشییەکان بۆ گرتن و کوشتنی ئەو ڕایان کرد و من سەرم سوڕما. یوری بۆ بەو ئازایەتیە هاتە پێش و بەو شێوە پێکەنیناویە ڕای کرد و ڕۆشت. یانی چی؟ ئەوانی تر کە منیان گرتبوو هێشتا لێیان دەدام؟ قامچیەکان دەڕۆشتنە سەر و دەهاتنە خوار، نوکی یەکێک لە قامچیەکان لە ژێر چاوم چەقی و برینێکی قوڵی تیا دروست کرد. خوێن بەربوو بە سەر و مل و کراسەکەمدا ڕژا. شوێنەکانی تری جەستەم بریندار ببوو. چارەیەکم جگە لە بەرگە گرتنی ئەم ئازارە نەبوو. کاتێک یوری دەرکەوت و ئەوان بەدوایاندا ڕایان دەکرد، لە ڕاکێشانی من دەستیان هەڵگرت و لەوێدا وەستان. منیان لەو خاڵەدا کە کەمێک لە گۆڕەپانەکەوە دوور بوو ڕاگرت و درێژەیان بە لێدانم دا. ئەوانی تر بەدوای یوریدا ڕۆشتن تا بیگرن. تازە یوری و تاقمەکە لە پشت دارەکان ون ببوون، کە لەناکاو دەنگی تەقە بەرز بوویەوە و بەدوای ئەودا قیژە دڵتەزێنەکان بەگوێ گەشت. کێ تەقە دەکات؟ یوری سیلاحی لەدەستدا نەبوو. جوان بیرم کردەوە و بیرم هێنایەوە کە لە دوایین سات ئەوم بە قەمەیەک لە کاتی ڕاکردندا بینی. کەواتە ئەمە کێ تەقە دەکات؟ دووبارە دەنگی گوللە و قیژە بیسترا. ئەمجارە ژمارەیەکی تر لە وەحشیەکان دەوری منیان چۆڵ کرد و بەرەو لای دەنگەکە ڕۆشتن. چەند خولەکێک بە هێواشی تێپەڕی. لەم خولەکانەی تێدەپەڕی هەندێ کات دەنگی گوللە دەبیسرا و هەندێ کات دەنگی هاوار و هەلهەلەی وەحشیەکان. سەیرێکی دەوروبەری خۆمم کرد و بینیم منیان بە دەست و پێی بەسراو لە ناو ئەو دوو کەسەی تەپڵیان لێدەدا ڕەها کردووە و ڕۆشتوون. تەپڵ لێدەران بە پێچەوانەی دانیشتوانی هۆز زۆر بەهێز نین و لەبەر لاوازی و لاغری ئێسقانەکانیان سینە و پەراسویان دەبینرا. بە بینینی ئەمە بیری هەڵاتن لە مندا دروست بوو. لای خۆم بەراوردم کرد و ئەنجامم گرت. ئەگەر کەسانێکی تر نەیەن بە ئاسانی دەتوانم ئەم دوانە بکوژم. بەڵام ئیرادی کارەکە لەوە بوو دەستی منیان بەستبوویەوە. بە دەستی بەسراو دەمتوانی چی بکەم؟ لەم بیرەدا بووم لەناکاو لە بەرامبەرم لەو ڕێگای یوری و وەحشیەکان ڕۆیشتبوون ڕەشپێستێکی خەڵتان خوێن بینرا. ئەو ڕای دەکرد. بەڵام لە چەند شوێنێکی جەستەیەوە خوێن دەڕژا و بە بینینی زانیم گوللەی بەرکەوتووە. ڕەشپێست چەند هەنگاوێک ڕای دەکرد. یەک دوو چرکە دەوەستا و دووبارە دەستی بە ڕاکردن دەکردەوە. ئەم بارودۆخە درێژەی بوو تا ئەوەی گەشتە بەرانبەرم. کە ئەو تەپڵ لێدەرەی لای من بینی وەستا و لە کاتێکدا دەنگی دەلەرزی لەگەڵ ئەو دوانە دەستی بە قسە کردن کرد. ئەو بە خێرایی درێژەی بە ڕاکردن دا و لەوێ دوور کەوتەوە. ئەو دوانەش منیان بەجێ هێشت و ڕۆشتنە پشت تەپڵەکانیان و دەستیان بە لێدان کرد. دەنگێکی سەیر لە تەپڵەکان بەرز بوویەوە. دڵنیا بووم لەوەی وەحشیەکان بە تەپڵ یەکتر ئاگادار دەکەنەوە و هەواڵەکان بە یەک دەگەیەنن. بەڵام نەمدەزانی ئەم هەواڵانە چییە و چی دەڵێن. هەروەها نەمزانی ئەوان پەیوەندی لەگەڵ هۆزەکانی تر دەگرن و یان بە تەپڵ پیاوەکانی خۆیان ئاگادار دەکەنەوە. موناگ لەوێ نەبوو زمانی تەپڵەکانم بۆ وەرگێڕێت. لە بیری ڕزگاریدا بووم کە کتوپڕ لە لایەکی تر دەنگە دەنگ بەرز بوویەوە و تاقمێکی تر لە وەحشییەکان چەکدار بە ڕم و تیر و کەوان دەرکەوتن. تەپڵ لێدەرەکان هێشتا تەپڵیان لێدەدا و کە ئەو تاقمە گەشتنە ئەوێ، یەکێک لە تەپڵ لێدەرەکان بە پەنجە شوێنی شەڕەکەی نیشان دا و دووبارە سەرقاڵی کاری خۆی بوو. وەحشیە چەکدارەکان لە هەمان ڕێگاوە ڕۆشتن و من بە نیگا ڕەوانەم کردن تا لە چاو ون بوون. دەنگی تەپڵ ڕێگر بوو لەوەی دەنگەکانی تر بە جوانی ببیستم. هەرچەندە تەپڵەکانیان لە نزیک گوێی من لێدەدا، بەڵام دەنگی ڕەشاش لە دوورەوە دەبیسترا. هەموو هێز و توانای خۆم لە گوێچکەکانمدا کۆ کردەوە تا ئەوەی زانیم یوری چالاکانە تەقە دەکات و وەحشیەکان دەکوژێت. شادمان بووم، بەڵام لەناکاو بیرێکم بە زەیندا گەشت کە بووە هۆی ترساندنی من. بیری تازەم ئەوە بوو ئەگەر وەحشیەکان بە تێکشکاوی بگەڕێنەوە تیکە تیکەم دەکەن و تۆڵەی قورسم لێ دەکەنەوە. ئەم گومانە منی بزواند و بە خۆمم وت، ئەوان من هەر دەکوژن، کەواتە باشترە بۆ ڕزگاری خۆم هەوڵ بدەم، تا لانی کەم ئەگەر لەم ڕێگادا کوژرام لای خۆم شەرمەزار نەبم. تەپڵ لێدەرەکان لە نزیک من سەرقاڵی کاری خۆیان بوون و گوێیان بە من نەدەدا. زەوی لە گیا بەرزەکان داپۆشرابوو. ئەگەر چەند هەنگاو لەوێ خۆم دوور خستایەتەوە، دەمتوانی لە پشت گیاکان خۆم وەشارم. ئارام ئارام دەستم پێ کرد و چەند مەتر ڕۆشتمە پێش. دەنگی تەپڵەکان ڕێگر بوو لەوەی وەحشیەکان دەنگی وردبوونی گیاکانی ژێر جەستەم ببیستن و من لەم دەرفەتە کەڵکم وەرگرت و خۆم گەیاندە پشت گیاکان. ئەو چەند مەترە بە ئەندازەی سەت کیلۆمەتر هیلاکی کردم. هەموو گیانم لە عەرەقدا خوسابوو. کراسەکەم بە پشتمەوە نووسابوو. کەمێک وەستام تا هیلاکی ئەژنۆکانم بڕەوێتەوە. لەم ناوەدا چاوم بە شتێکی بریقەدار کەوت کە لە ناو گیاکانەوە بە دژواری دەبینرا. نەسیمێکی فێنک هەڵی کرد و گیاکانی بە چەپ و ڕاستدا دەچەماندەوە. بە هۆی جووڵەی گیاکان هەندێک کات ئەو شتە درەوشاوەتر دەردەکەوت و هەندێک کات لە چاو ون دەبوو. دەدوت کەسێک لە ناخمدا قسە دەکات و دەڵێت، بڕۆ پێش، مەترسە، بڕۆ پێش. بە خزان ڕۆشتمە پێش تا ئەوەی خۆم گەیاندە ئەوێ. بەسەر گیاکانم لابرد و لەو پەڕی شادمانیدا بینیم قەمەیەکی پان لەو قەمەی یوری لە دەستی دابوو لەوێدا کەوتووە. ناتوانم باسی خۆشحاڵی خۆم لەوێدا بکەم. دەست و پێی خۆم ون کرد و نەمدەزانی چی بکەم. خولەکێک دواتر بە پشتا تلام و دەسکی قەمەم بە دەستە بەسراوەکانی خۆم گرت. دواتر بەری دوو قاچم لە پشتمەوە هێنایە سەر و قەمەکەم خستە نێوان دوو پاژنەی قاچم. کاتێک ئەم کارە بە دژواری زۆر ئەنجام درا. دەستی خۆم بردە پێش و ئارام ئارام تەنافەکەم لە لێواری قەمەکە دا. قەمەکە چونکە بە توندی گیرابوو، دەڕۆشتە دواوە و نەیدەتوانی بە باشی تەنافەکە ببڕێت. چەند جارێک ئەم کارەم دووبارە کردەوە تا سەرەنجام بەشێک لە تەنافەکە پچڕا. دواتر بە تەکانێک ئەوەی کەشم پچڕاند و دەستەکانی خۆم ئازاد کرد. ئەم ڕووداوە وەک موعجیزە ئەنجامی گرت، کاتێک دەستەکانم کرایەوە و بە خۆمم وت، هەم دەستەکانم کراوەتەوە و هەم قەمەیەکم دەست کەوتووە کە لە ئەگەری پێویست دەتوانم بەرگری پێ بکەم. دیار بوو کە هێشتا ڕۆژی مردنم نەگەیشتووە. بە هێواشی سەرم بەرز کردەوە بینیم تازە بە تازە یەکێک لە تەپڵ لێدەرەکان لە شوێنەکەی هەستاوە و بە دوای مندا دەگەڕێت. چەند هەنگاو بەم لاولادا ڕۆشت کە منی نەدۆزیەوە. قیژاندی و ئەوی تریشی ئاگادار کردەوە. ئەوان دەستیان بە گەڕان کرد و ویستیان دووبارە دەستگیرم بکەنەوە. ئێستا کاتی ڕاکردن بوو. بەڵام نەمدەزانی لە کام ڕێگاوە دەبێت بڕۆم کە ڕووبەڕووی وەحشیەکان نەبمەوە. ئاشکرا بوو کە ڕووبەڕووی تەپڵ لێدەرەکان نەمدەتوانی بڕۆم و دەبوا ڕێگای ناو گژوگیاکان هەڵبژێرم. بێ ئەوەی هەستم خۆم کێشایە دواوە و بە کۆمە کۆم لە ناو گژوگیاکانەوە ڕۆشتم. بەڵام خێراییەکەم کەم بوو، ئەو دوو ڕەشپێستە کە شوێنی ئەژنۆکانی منیان لەسەر زەوی دۆزیبۆوە بە خێرایی بەرەو لای من دەهاتن. خولەکێک وەستام. بڕیارم دا چەند خولەکێک لەوێدا خۆم بشارمەوە. بەڵام بەداخەوە گیاکان ئەوەندە بەرز نەبوو من لە چاو بشارێتەوە. کەواتە دەبێت ڕابکەم. ڕاکردنیش بەو شێوە ئەگەری نەبوو. ناچار لە شوێنەکەم هەستام و دەستم بە ڕاکردن کرد. ئەو چەند کەسە منیان بینی بەدوامدا هاتن. پێشتریش نووسیومە. وەحشیەکان بە باڵای بەرز و بەری پێی پان و ئەستووری خۆیان باش ڕادەکەن. لەگەڵ ئەوەشدا توانای جەستەیی باشیان هەیە و درەنگ هیلاک دەبن. ئەم زانیاریانەم لەسەر ڕاکردنی وەحشیەکان هەبوو، بۆیە باش دەمزانی تا چەند خولەکێکی تر پێم دەگەن و دەستگیرم دەکەن. ڕێگەی خۆم بەرەو جەنگەڵ خوار کرد، بەو هیوایەی لەناو دارەکان لە چاویان ون ببم. تازە گەشتبوومە ناو جەنگەڵ و بە خێرایی ڕامدەکرد کە دەنگی پێم لە پشت سەری خۆم 20 کە ئاوڕم دایەوە یەک لە وەحشیەکانم بینی خەنجەر بەدەست تا دوو هەنگاوی من هاتووە و ئەوەندەی نەماوە خەنجەرەکە لە دواوە لە پشتم بچەقێنێت. کتوپڕ هەنگاوێک بەرەو لای چەپ ڕۆشتم و وەستام. وەحشی کە خێرایی زۆری بۆ چەند هەنگاوێک دوور کەوتەوە و دواتر گەڕایەوە و بەرەو لای من هات. وەستانی من و پەلاماری ئەو چەند چرکەیەکیان بەین بوو. ئەو وەک شێرێکی دڕندە پەلاماری دام، بەڵام نەمدەزانی کە چی بوو. دەستم بە خێرایی ڕۆشتە سەر و هاتە خوار و ناتوانم ئەوە بڵێم. چاونەترسی و لێهاتوویی من هۆکاری ئەم کارە بوو. دەتوت کەسێک دەستی بەرز کردوومەتەوە و تاقەمەکەی کێشای بە ناچاوی ڕەشەکەدا. ڕەشپێستی بەخت ڕەش قیژاندی و بە سەری قڵیشاوەوە کەوت. وەک گا خوێن لە جەستەی دەڕژا. بێ درەنگ لەوێ دوور کەوتمەوە، چونکە دڵنیا بووم ئەوانی تر دێن و تیکە تیکەم دەکەن. نزیک دە خولەک بێ ئەوەی مەبەستێکم هەبێت لە ناو دارەکان ڕام دەکرد و چونکە کەسم بە دوای خۆمەوە نەبینی، زانیم وەحشیەکان ونیان کردووم. ئەوسا دوەستام، دوای ئەوەی دەنگی ڕەشاش کە لە دوورەوە دەبیسترا، زانیم لە کوێوە دێت، بەرەو لای بەڕێ کەوتم. لە شوێنێکی چڕ لە جەنگەڵە دارەکان لە یەک ئاڵا بوون و نووری هەتاو کەمتر دەگەشتە زەوی. شەڕێکی قورس لە نێوان یوری و موناک و وەحشیەکان بەردەوام بوو. یوری و موناک گەمارۆ درابوون، بەڵام وەحشیەکان نەیاندەوێرا لێیان نزیک ببنەوە، چونکە زۆریان لێ کوژرابوو. دەترسان. موناک مناڵەکەی لەسەر لقی دارێک دانیشاندبوو، وەک پیاوان سیلاحی بەدەستەوە گرتبوو شەڕی دەکرد. کاتێک منی لای خۆی بینی نزیک بوو لە شادمانیدا گیانی دەرچێت. قیژاندی و یوری کە چەند مەتر ئەولاتر بە دەوری خۆی دەسوڕا و ئاگاداری دەوروبەری بوو، هاتنی منی ڕاگەیاند. کاتێک پەیوەست بووم کارێکی تر نەمابوو. سیلاحەکەم لە موناک وەرگرت و ئەو مناڵەکەی لە ئامێز گرت و بەڕێ کەوتین. وەحشیەکانیش بەدواماندا دەهاتن، بەڵام نەیاندەوێرا پەلامارمان بدەن، چونکە لە سیلاحەکانی ئێمە ترسابوون. نزیک ئێوارەیە گەشتینە گۆلاوێک. وەحشیەکانیش بەدواماندا دەهاتن، بەڵام نەیاندەوێرا پەلامارمان بدەن. بەشی 41 و کۆتایی لە بەرگی یەکەم لە ڕۆمانی شەش ساڵ لە ناو ژنە وەحشییەکانی ئامازۆن لاپەڕە 416. وەحشیەکانیش بەدواماندا دەهاتن بەڵام نەیاندەوێرا پەلامارمان بدەن چونکە لە سیلاحەکانی ئێمە ترسابوون. نزیک ئێوارێ گەیشتینە گۆلاوێک. یوری وتی، ئەمە دوایین ئەستێری سەر ڕێگاکەیە و لەمە بەدوا ڕێگا ئاسان دەبێت. ئەو ڕاستی دەوت، بەڵام ئەو ئەستێرە بە مەترسیدارترین شوێنی دنیا دەژمێردرێت چونکە پڕە لە تیمساحە دڕندە و خوێنخۆرەکان. لەلایەک وەحشیەکان و لەلایەکی تر تیمساحە خوێنخۆرەکان ئەویش لەولا تاریکی شەوە. بۆ دۆزینەوەی ڕێگا چەند هەنگاوێک لێیان دوورکەوتمەوە. لە نزیک ئەستێر لەناکاو هەستم بە شتێکی ئەستوور لەژێر پێم کرد و تا هاتم خۆم بکێشمە دواوە شتێک وەک قامچی بەر کەمەرم کەوت و بەر زەوی کەوتم. ئەم ئاژەڵە لە ڕووناکییەکەی ئێوارێ دیمەنێکی مەترسیداری بوو. تیمساح لە ئەستێرەکاندا دەژین و تامەزرۆی کوشتنی مرۆڤە. هەر ئەوەندەی هەستیان بە بوونی ئێمە کرد پەلاماریان داین. من بیستبووم و پێشتر لە کتێبە زانستییەکانی سروشتدا خوێندبووم، کە مەترسیدارترین تیمساحەکان لە ڕووباری نیلی، واتە میسر و هەندێ شوێنی تر وەک باکووری ئەفریقا دەژین. بەڵام ئەو ڕۆژە بە چاوی خۆم بینیم مەترسیدارترین تیمساحەکانی جیهان لە دەوروبەری ئامازۆندا، نازانم دەتوانم بارودۆخی من لەو کاتەدا هەست پێ بکەن یان نا. ناکاو گیر ببووم لە بارودۆخێکدا کە هەر سات تیایدا چاوەڕێی پەلاماری وەحشییەکانم دەکرد و ئەو دڕندە تۆڵەسێنەرانە بە دوای دەرفەتێکی گونجاودا دەگەڕان. خۆم لە گەمارۆی چەند تیمساحێکدا بینییەوە. دەدوت زۆر دەمێکە گۆشتی مرۆڤیان نەخواردووە و تامەکەیان نەچێشتووە، چونکە زۆریان حەز لە خواردنی من بوو. یەکەم تیمساح کە من نەزانراوانە قاچم لەسەر پشتی یان کرکی دانابوو، بە کرکی خۆی بە توندی لێی دام و کەوتم دواتر بە خزان خۆی گەیاندە من و دەمە ترس ئەنگێزەکەی کردەوە. چاوەکانی بە حاڵەتێکی تایبەت لە منیان دەڕوانی، کاتێک دەمی کرایەوە و دیانە تیژ و ناڕێکەکانی کە دەوری دەمیان گرتبوو، ترسی من سەت بەرامبەر زیادی کرد. لە ناو دەمی ئەو ئاژەڵە هەڵم و بۆنێکی ناخۆش دەهاتە دەر و بە لووت دەگەیشت و دەدوت لە ناو سکی گۆشتی ئاژەڵەکانی تر بۆگەنیان کردووە و بۆگەنەکەی. لە ڕێگەی دەمیەوە دەهاتە دەر. کاتێک دەمی خۆی کردەوە بە لووتی منیش گەیشت. لەم کاتەدا تیمساحێکی تریش هات و لە دوورەوە چەندین تیمساحی تر دەبینران کە بە خێرایی بەرەو لای من دێن. ئەم جارە ئەنیشکم لە زەوی گیر کرد و لەقەیەکی توندم لە پۆزی تیمساحەکە دا. بە خێرایی لەم کارەی خۆم پەشیمان بوومەوە. خۆشبەختانە ئەو خوێنخۆرە بە هۆی لەقەکەی من کەمێک درەنگی کرد و من تا ئەندازەیەک دوور کەوتمەوە. بەڵام هەستم بە مەترسیداربوونی کارەکەی خۆم کرد. ئەگەر لەو کاتەدا تیمساح پەلاماری دەدام، قاچم دەڕۆیشتە ناو دەمی و لە جیاتی ئەوەی بەر دەمی بکەوێت، لە سەرووی قولاپەمەوە دەقرتا. ئەو دەمە و دیانانەی من بینیم توانای ئەوەیان بوو کە بە یەک زەربە ئێسقانەکانی کەمەری مرۆڤ ورد بکەن، چ بگات بە قولاپەی پێ کە ئێسقانی نەرم و ناسکتری هەیە. تیمساحی دووەم و سێیەم کە گەیشتن بارودۆخم زۆر مەترسیدارتر بوو. دووبارە ڕۆیشتمە دواوە، بەڵام ئەم جارە قاچم کەوتە شوێنێکی نەرم و تا هاتم هاوسەنگی خۆم بپارێزم کەوتمە ناو ئاو. بۆ ئەوەی سیلاحەکەم تەڕ نەبێت بە دەستمەوە گرت و ئەمەش بووە هۆی ئەوەی زیاتر بڕۆمە ناو ئاوەکە. تیمساح لە ناو ئاودا باشتر پەلاماری نێچیرەکەی دەدات و تیکە تیکەی دەکات. شێوەی کاری ئەو ئاژەڵە بەم شێوەیە کە لەناکاو دەڕواتە ژێر ئاو، لەوێ قاچ یان کەمەری نێچیرەکەی دەگرێت و دواتر بە دەوری خۆی لە کەلەکەوە دەسوڕێت. بێنە بەرچاوی خۆتان کاتێک کەمەری مرۆڤ کەوتبێتە نێوان دوو شێویلگەی بەهێزی تیمساح و تیمساح لەو لاوە چەند جارێک بە دەوری خۆیدا بدرێن چی دەبێت؟ نێچیریش بەسەرەوە دەکەوێتە ناو ئاوەکە و ئەگەر خۆڕاگریی بکات ئێسقانەکانی ورگ و سکی هەڵدەدڕێت و جەستەی تیکە دیکە دەکات. من ئەم بابەتەم دەزانی بۆیە ترسێکی زیاتر بەسەرما زاڵ بوو. ئەم ترسە کاتێک گەیشتە ترۆپک کە بینیم تیمساح هاتۆتە ناو ئاو و بەرەو لای من دێت. ژمارەی تیمساحەکان لە 10 یان 20 زیاتر بوو. ڕەنگە لەوێ 200 یان 300 و ڕەنگە زیاتریش تیمساح دەژیان و ئەوانی تر هێشتا ئاگادار نەبوون. بەهەرحاڵ یەک لەوان بەس بوو بۆ ئەوەی من لەناو بەرێت. یەک لە تیمساحەکان لە کاتێکدا دەمی خۆی کردبوویەوە بە خێرایی بەرەو لای من دەهات و من کە خۆم لە بەردەم مەترسییەکی گەورەدا دەبینی، ویستم بەرگری لە خۆم بکەم و بە تفەنگ تەقەم لە ناو دەمی تیمساحەکە کرد. گوللە بەر قوڕگی تیمساح کەوت و سوڕا و ڕۆشتە ژێر ئاو. تیمساحەکانی تر کە دەتوت هیچ ڕووی نەداوە بەرەو لای من هاتن، یەک دوو گوللەیەکی تریشم تەقاند، لەگەڵ ئەوەشدا دەستم لە گیان شۆردبوو، چاوەڕوانی مەرگم دەکرد، کە لەناکاو شتێک کەوتە ناو ئاو. خێرا ئاوڕم دایەوە تا لێی بڕوانم، بەڵام دەنگی یوریم 20 کە دەیوت، بیگرە! سەری ئەم دارە بگرە! بۆ لای دەنگەکە ئاوڕم دایەوە و یوری و موناکم بینی لای ئەو ئەستێرە کە وەستاون و سەری دارێکی درێژیان لەدەستدایە. موناکیش تڕ ببوو، دیار بوو ئەویش کەوتۆتە ناو ئەستێر و ڕزگاری بووە. موناک دەیوت، خێراکە بیگرە. نازانم چی بوو، بە چ خێراییەک سەیری دارەکەم کرد کە تیمساحەکان دەرفەتی گرتنی منیان نەبوو. کاتێک سەری دارەکە کەوتە دەستم و ئەوان دەستیان بە ڕاکێشان کرد، باشترین دەرفەت بۆ تیمساحەکان هاتبووە پێش، چونکە ئێستا نەمدەتوانی تەقە بکەم و ئەوان لە دوا بە باشی قاچی منیان دەگرت. بە خۆشحاڵییەوە زیانم بەرنەکەوت و لەم بەڵایەش بە سەلامەتی گیانم دەرباز کرد. لە ئاوەکە هاتمە دەر، هەستم کرد بەشێک لە جەستەم بە توندی دەسووتێتەوە. دەتوت بە چەقۆ پێستەکەیان هەڵدڕیوە و خوێیان کردۆتە ناوی. سووتانێکی وا دروست ببوو کە بێ ئیرادە دەمناڵاند و نەمدەتوانی ڕێگری لە ناڵاندنی خۆم بگرم. سات بە سات ئازارەکەی زیاتر دەبوو. موناک بە گومانی ئەوەی تیمساحەکان زیانیان پێگەیاندووم سەری خستە سەر سینەم و منی ئارام دەکرد. بەڵام چونکە هۆکاری ناڵاندنی خۆمم پێوت سەری ڕەها کرد و دەرلنگی شەڕواڵەکەی بەرز کردەوە. یەکەم بەشی کە لە قولاپەمەوە بردە سەر هەناسەیەکی کورتی کێشا و وتی، ئاخ! سەیرکە، سوتاندنی جەستەت بێهۆ نییە، سەیرکە. بە دەنگی ئەو، یوریش هاتە پێش و خۆی بە ئێمە گەیاند. منیش سەرم خوار کردەوە و سەیری قاچی خۆمم کرد و سەیرترین دیمەنەکانم بینی. ژمارەیەکی زۆری خوێنمژەی ناحەز و ڕەش بە قاچمەوە لکابوون و خوێنی ناو دەمارەکانمیان دەمژی. هەندێکیان ئەوەندەیان خوێن خواردبوو کە ئاوسابوون و توانای جووڵەیان نەبوو. لەگەڵ ئەوەشدا موناک دەستی کرد بە لێکردنەوەیان لە قاچم. لە گۆشتەکە نەدەبوونەوە و نەیاندەویست لە خوێنی من چاو بپۆشن، بە ڕادەیەک بە توندی بە قاچمەوە نووسابوون کە موناک ناچار ئەوانی دەکوشت و فڕێی دەدان. هەردوو قاچم کون کون ببوو، تا ماوەیەک لە کونەکان و شوێن دەمی خوێنمژەکان خوێن دەهاتە دەر. دوای ئەم کارە یوری بە من و موناکی وت خێراتر هەستن و درێژە بە ڕێپێوانەکەمان بدەین. ئەگەری ئەوە بوو وەحشییەکان هێرش بکەن و بۆیە مانەوە لەو شوێنەدا ئاقڵانە نەدەهاتە بەرچاو. موناک مناڵەکەی کە لە ناو گیاکاندا خەواندبوو لە باوەش گرت و بەڕێ کەوتین. من بە دژواری بە ڕێگادا دەڕۆیشتم. دوورییەک ئەولاتر دارە بە میوەکانی جەنگەڵ دەرکەوت. ئەم دارانە زیاتر مۆز بوون و مۆزیش بەهێزترینی. میوەکان و چونکە دەستمان بە خواردنی تر نەدەگەیشت بە خواردنێکی گەورە دەژمێردرا وەک خواردنە بەهەشتیەکان. مۆزێکی زۆرمان خوارد و بڕێکی زۆرمان لەگەڵ خۆماندا برد کە ئەگەر لە ڕۆژەکانی داهاتوو دەستمان بە خواردن نەگەشتایە لە برسانا ئەمرین. موناک سەیری دەوروبەری کرد و هەرچی زیاتر دەڕۆیشتینە پێش شادمان دەهاتە بەرچاو. ئەو ڕۆژە بێ هیچ ڕووداوێک تێپەڕی، شەو لەسەر دار دەخەوتین. دار لقی زۆری بوو، هەر کام لە ئێمە لەسەر لقێک بە دانیشتنانەوە خەوتین و شەومان کردە بەیانی. بەیانی زوو پێش ئەوەی لە دارەکە بێینە خوار، زانیمان ئەو شوێنە لە جەنگەڵ ئاژەڵی مەترسیداری زۆری هەیە. ئەم جۆرە ئاژەڵانە موناک نەیبینیبوو، نەیدەناسی، بەڵام من و یوری جوانمان دەناسی. یوری ڕووداوخوازانە پێشتر بە چاوی خۆی بینیبووی و منیش لە کتێبەکاندا خوێندبووم. یەکەم ئاژەڵ کە لەژێر دارەکە بە دوای نێچیردا دەگەڕا و بە دوای بوونی مرۆڤ بەملاولادا دەڕۆیشت، پشیلەی وەحشی بوو. پشیلەی وەحشی ڕەنگێکی زەردی جوانی بوو. توکەکەی ئەوەندە بریقەدار و جوان بوو کە دەتوت ڕۆنیان لە جەستەی داوە. لەسەر یەک ئاژەڵێکی جوان بوو، ئەگەر ترسی نەبوایە، حەزم دەکرد بیگرم و ڕایبگرم. پشیلەی وەحشی لە نەژادی شێر و پڵنگ و مەترسی پەلاماردانی مرۆڤ لە شێر و پڵنگ زیاترە. یوری کە لەسەر دارەکە سەیری پشیلەکەی دەکرد، هەواڵێکی سەرنجڕاکێشی پێداین و وتی، دەزانن پشیلەی وەحشی نیشانەی چییە؟ بە حەزەرەوە پرسیم، نیشانەی چییە؟ هەست دەکەم بابەتێکی گرنگمان پێ بڵێیت. بەڵێ بابەتێکی گرنگە، چونکە لە یەک دوو ڕۆژی داهاتوودا دەگەینە قەراغەکانی جەنگەڵ و کێشەکان بەجێ دێڵین. چاوەکانم دەبریسکایەوە و وام دەزانی لانیکەم یەک دوو مانگی تر لە جەنگەڵدا دەبین و باوەڕپێنەکراو بوو جەنگەڵمان بەو گەورەیە لە ماوەی هەفتەیەکدا بڕیبێت. یوری کە شادمانی منی بینی وتی، ئەوەندەش شادمان مەبە. ئەم جارەیان زیاتر سەرم سوڕما و پرسیم، بۆ؟ مەگەر نە ئەوەی جەنگەڵ تەواو دەبێت؟ ئەگەر لە قسەکاندا هەڵەت کردووە، ڕاستی جێگەی شادمانییە. هیوادار نەبووم بە موناک و ئەم منداڵەوە بە زیندوویی لە جەنگەڵ بڕۆینە دەر، ئێستا کە دەڵێیت لە بەیانی و دوو بەیانیدا جەنگەڵ تەواو دەبێت، بۆ شادمان نەبم؟ یوری بزەیەکی گرت و هیچی نەوت. بزەکەی زیاتر بووە هۆی سەرسوڕمان و ناڕەحەتیم. ئێوەش کە لەم داستانەدا لەگەڵ ئەخلاقی یوریدا ئاشنا بوون، لەگەڵ مندا هاوباوەڕن و دەزانن یوری بێ هۆ پێ ناکەنێت و قسە ناکات و بەڵێنیش نادات. ئەی بۆ پێدەکەنی و لە درێژەدانی قسەکانی خۆی دەپاراست. بڕیارم دا پرسیار بکەم، بەڵام چونکە لەم کاتەدا پشیلەی وەحشی و دوو گورگی تر لە ژێر دارەکەدا ڕۆیشتبوون، یوری خۆی بە لقەکەوە هەڵواسی تا بڕواتە خوار. ناچار ئێمەش ڕۆیشتینە خوار. لە خوارەوە درێژیم بە بابەتەکە دا. قۆڵی یوریم گرت و وتم، وازت لێ ناهێنم، پێم بڵێ بۆ پێدەکەنیت؟ یوری دووبارە پێکەنی و لە بەرامبەر پێداگرتنی من وتی، سەرۆک، زۆر زوو شتەکانت بیر دەچێتەوە. تەنیا چەند ساڵ لە جەنگەڵدا ژیاوین، ئەم ماوە نابێت ئێوەی گۆڕیبێت. پرسیم، مەبەستت چییە؟ مەبەستم ئەوەیە ئێوە کالی و سینگواراتان لەبیر کردووە. گریمان ئەوەی لە چەند ڕۆژی داهاتوو لە جەنگەڵ دەڕۆینە دەر، تازە دەگەینە سنووری دەسەڵاتی کالی و ڕووبەڕووی دەبینەوە و بەو دوژمنایەتییە کۆنەی لە نێوان ئێوەدا هەیە، گومان ناکەم بە ئاسانی لێمان خۆش بێت. بە تایبەت ئەم جارە کە ژنێکی جوانی وەک موناکمان لەگەڵدایە، چاو ناپۆشێت. تێدەگەن؟ تازە هەستم بە قسەکانی یوری دەکرد و بە هەمان ئەندازە کە ڕابردوو و داهاتووم بیر دەهێنایەوە، ترسێکی زۆرتر بە سەرما زاڵ دەبوو. دەدوت سەتڵێک ئاوی گەرم وردە وردە دەکەنە ناو دەمارەکانم و بەهۆیەوە هەموو گیانم گەرم دەبێت و ناوچاوم ئارەق دەکاتەوە. بیرم هێنایەوە کە جاری پێشوو بە چ بەدبەختییەک لە دەست کالوی ڕزگارم بوو. ئەو، پووڵەکانی منی لە قوماردا بردەوە و دواتر ویستی بمکوژێت. چاکە و خۆشەویستی زیاتر بووە هۆی ئازاردانم، چونکە بووە هۆی ئەو ڕووداوە پڕ ترس و سەیرانە. دواتر قیافەی سینگوالام بیر هێنایەوە. سینگوالا لەبەر چاوە گەورە و ڕەشەکان و قژە پڕەکەی بەراوردی موناک و سینگوالاشم کرد. مرۆڤ لە بیرکردنەوەدا ئازادە و لە خەیاڵدا هەموو شتێک، هەموو شوێنێکی دنیا دەتوانێت هی ئێمە بێت. من لەو کاتەدا ئەو دوانەم هەڵسەنگاند، هەردووکیان جوان بوون، بەڵام موناک جوانییەکی وەحشی و تایبەتی بوو کە سەرنجی پیاو بە تایبەت پیاوێکی ئەمریکایی زیاتر ڕادەکێشا. لەم بیرانەدا بووم دەگەڕامەوە بۆ دواوە دەدوت بیرەوەریەکانی ڕابردوو جارێکی تر زیندوو بوونەتەوە و یەک لە دوای یەک دێنە بەر چاوم. لەم کاتەدا یوری ڕشتە بیرەکانمی پچڕاند و وتی، زووتر بڕۆین، کات بە فیڕۆ دەڕوات، لە قەراغی جەنگەڵ زۆر نزیک بووینەتەوە. دووبارە پرسیم، ئایا وەحشیەکان ئیتر دەستیان پێمان ناگات؟ یوری پێکەنی و شانەکانی بەرز کردەوە و وتی. ئەوان بێکار نین کە ماڵ و ژیانی خۆیان بەجێ بێڵن و تا ئێرە بەدواماندا بێن. وەحشیەکان تا ئەو شوێنەی بکرێت کەمتر لە قەراغی جەنگەڵ نزیک دەبنەوە، بۆیە لێرە بەدواوە بە خەیاڵێکی ئاسوودە دەڕۆین. موناک مناڵەکەی لە باوەش گرتبوو، بە قامکی قژەکانی شانە دەکرد و قسەی لەگەڵ دەکرد. منداڵ تازە دەیتوانی هەندێک وشە بڵێت. موناک هەوڵی دەدا کچەکەی پێش هەر شتێک زمانی ئامازۆنی فێر ببێت. دەدوت گومان دەکات هەموو شوێنێکی دنیا لەگەڵ ئامازۆندا لە پەیوەندیدایە و ئەم زمانە کچەکەی لە هەموو شوێنێکی دنیادا دیار و کەموێنە دەکات. ئامازۆنیەکان و زمانەکەیان لە جەنگڵدا کەموێنەن. ئەشرەفزادە و نەجیبزادەی وەحشیەکان دەژمێردرێن. بۆیە موناک هەوڵی دەدا ئەم ئیمتیازە بە فێرکردنی زمانی ئامازۆنی کچەکەی بگوازێتەوە و گرنگی ڕەچەڵەکی ئەو بپارێزێت. کاتێک منداڵەکە یەک وشەی وت موناک منی بانگ کرد و منداڵەکەی ناچار کرد دووبارە ئەو وشە بڵێتەوە تا من بیبیستم و تێبگەم کە کچەکەمان وردە وردە قسە دەکات. بە یوریم وت، لێرە بەدواوە پێویستمان بە فیشەکی زۆر هەیە و ئەم پێویستیەمان تا کاتێک لە سنووری دەسەڵاتی کالیۆی دەڕۆینە دەر هەیە، بۆیە دەبێت پێش هەر کارێکی تر حسێبی فیشەکەکانی خۆمان بکەین و چاوێک بە چەکەکانمان بخشێنین. یوریش ڕەزامەندیی نیشان دا. هەردووکمان ڕووبەڕووی یەک دانیشتین و دەستمان بە پاککردنەوەی چەکەکان و ژماردن و دابەشکردنی فیشەکەکان کرد. ڕەشاشەکە تەنیا دوو نەوار فیشەکی بوو. ناچار بڕیارمان دا تا ئەو شوێنەی دەکرێت کەمتر بەکاری بێنین، فیشەکی تفەنگەکە زیاتر بوو. یوری تفەنگەکەی هەڵگرت و وتی، تفەنگەکە لای من بێت و تۆش لە دەمانچە کەڵک وەربگرە. هەڵبەت لە کاتی پێویست ڕەشاشەکە بەکار دەبەین. هەرچەندە نابێت لەگەڵ کالویی گاڵتە بکەین، بەڵام نابێت سیلاحەکان لە خۆمان دوور بخەینەوە. هێشتا یوری قسەکەی نەکردبوو هەستم بە نەمانی موناک کرد. موناک تا چەند خولەک پێشتر لەوێدا بوو، منداڵەکەی لە باوەشی گرتبوو، پێدەکەنی و شادمان دەهاتە بەرچاو. ئێستا لە کوێیە؟ چی لێ هاتووە؟ بە خێرایی لە شوێنەکەم هەستام و بە نیگەرانییەکی هەستپێکراو بەناو بانگم کرد و چەند جارێک وتم، موناک! موناک! لە کوێیت؟ وەڵام نەبیسترا. یوریش هەستا و کاتێک نیگەرانی منی بینی وتی، لەم دەوروبەرەدایە، بۆ هیچ شوێنێک نەڕۆیشتووە. چڕی دارەکان لەمپەڕە لە ڕێگەی گەشتنی دەنگ. تۆ لێرەدا بە، ئێستا دەڕۆم دەیدۆزمەوە. یوری ئەمەی وت و بەرەو ڕۆژهەڵات ڕۆیشت. ئەوێ هەر ئەو ڕێگایە بوو کە لێوەی ڕۆشتبووینە ناو شوێنە کەمدارەکە. یوری ڕۆیشت، دەنگی ئەوم بە جوانی دەبیست کە موناک بەناو بانگ دەکات. بە بیستنی ئەم دەنگە ناڕەحەتیم زیاتر بوو، بە خۆمم وت، ئەگەر چڕی دارەکان ڕێگرە لەوەی دەنگی من بەو بگات، ئەی بۆ کاتێک یوری قسە دەکات من بە جوانی دەیبیستم؟ یانی چی؟ بە دڵنیاییەوە موناک بەڵایەکی بەسەردا هاتووە. بە هیچ جۆرێک لە بیری وەحشیەکاندا نەبووم، تەنیا شتێک کە لەوێ منی ناڕەحەت و نیگەران دەکرد ئەوە بوو کە وەحشیەکان بۆ گرتن و کوشتنی ئێمە بێنە ئەوێ. بە جۆرێک کە یوری دەیوت لە قامیشەڵان و ئەستێر بەم لاوە ئێمە بە تەواوی لە ئاماندا بووین و لە دەست وەحشیەکان دوور کەوتبووینەوە، کەواتە جێگەی نیگەرانی نەبوو. ئەی موناک چی لێ هاتووە؟ گومانم دەکرد ڕەنگە مار پێوەی داوە. جەنگەڵی ئامازۆن زیاتر لە هەر ئاژەڵێکی مەترسیداری تر ماری هەیە. مارەکانی جەنگەڵی باران لە هەموو شوێنێکی دنیادا بەناوبانگن و بە مەترسیدارترین مارەکان دەژمێردرێن. هەندێک کات مار نیو مەتری درێژی هەیە، بەڵام ماری واش دەست دەکەوێت 10 مەتر درێژی هەبێت و پانی سکی 70 سانتیمەتر ببێت. ئەگەر یەکێک لەم مارانە کەوتبێتە سەر ڕێگای موناک کاری تەواوە و ئەو منداڵەکەی بە گەستنە ژاراویەکەی خۆی ڕەش کردووە و فڕێی داوەتە سوچێک. لەم کاتەدا دووبارە دەنگی یوریم 20، ئەم جارەیان دەنگی لاواز بوو، وا دەهاتە بەرچاو کە زیاتر دوور کەوتبێتەوە. دوو سێ جاری تر دەنگی یوری بە گوێ گەیشت، بەڵام دەنگی ئەویش پچڕا و ئیتر هیچ دەنگێک نەبیسترا. بێدەنگییەکی سەیر و نیگەران کە لەو شوێنەدا بوو بە فەرمانڕەوا. لە ئارەقدا خووسابووم، لە هەموو شوێنێکی جەنگەڵ دەترسام، دەدوت قاچمیان بە زەویدا داکوتاوە، هەر جۆرە توانایەکم لێ سەندراوەتەوە. نەمدەزانی دەبێت چی بکەم. کەمێک سەیری دەوروبەرم کرد، لق و گەڵای دارەکان دەجوڵانەوە و دەنگی ئەوان دەیترساندم. گومانم دەکرد هەموو شوێنێکی جەنگەڵ ترس ئەنگێزە و من توانای ڕۆیشتن و جوڵەم نییە، بەڵام چار نەبوو، دەبوایە بە دوایاندا بگەڕێم. ئازایەتی و چاونەترسیم بە خۆم تەڵقین کرد و وتم، چ پیاوێکی ترسنۆکیت! چی دەبێت؟ بڕۆ، بڕۆ یوری و موناک بدۆزەرەوە، ڕەنگە مەترسییەک هەڕەشەیان لێ بکات. بەم گومانە دەستم بردە پێش و سیلاحەکەم لە لقی دارەکەوە کردەوە و بەڕێ کەوتم. ڕێگا دیار بوو، چونکە دەبوا لەو ڕێگایەی یوری ڕۆیشتبوو منیش بڕۆم. بەڵام ئەژنۆکانم دەلەرزین و دڵۆپە گەورەکانی ئارەق لەسەر ناوچاوم دەرکەوتبوو. لەو کاتەدا تەقەکردن ئەگەری نەبوو، چونکە کاتێک دەستی مرۆڤ دەلەرزێت، هیچ تیرێک نیشانەکە ناپێکێت. هێشتا لە شوێنەکەم دەرنەچووبووم کە لەناکاو لە شوێنەکەی خۆم وەستام. دەزانن چی بوو؟ دەنگی گوللە بێدەنگی شکاند. گوللەیەک تەقێنراو لە دەوروبەردا دەنگی دایەوە، بەڵام دووبارە بێدەنگی بوو بە فەرمانڕەوا. من تێگەیشتم تەقەی گوللە بۆ ئەوەیە من ئاگادار ببمەوە. یوری بۆ ئەوەی منی ئاگادار کردبێتەوە ئەم تەقەی کردووە و گەرنە هۆیەکی تر نییە. شادمان بووم، خێرا سیلاحەکەم بەرەو ئاسمان گرت و تەقەم کرد. بەم شێوەیە دەمویست یوری حاڵی بکەم کە دەنگی گوللەکەیم بیستووە و بەڕێکەوتووم. بێ ئاگا لەوەی دەنگی گوللە بووە هۆی بەدبەختی من. بە خەیاڵێکی ئاسوودە بەڕێ کەوتم چونکە ئەم گومانەم لا دروست ببوو کە ئەگەر مەترسییەکی گەورە هەڕەشەی لە موناک و یوری دەکرد، دەرفەتی تەقەکردنیان دەست نەدەکەوت. کەواتە بابەتەکە ئەوەندە گرنگ نییە. بە دوای ئەم گومانە دەستم بە ڕاکردن کرد. ڕێگاکەش دیاری کراو بوو. دوای ئەوەی لەو شوێنە کەم دارە ڕۆیشتمە دەر، لەو ڕێگاوەی کە هاتبووین، بە هۆی ڕێکردنی ئێمە گیاکان خەوتبوون و لقەکان شکابوون. ڕۆیشتمە پێش. نزیک 500 هەنگاو لەوێ دوور کەوتبوومەوە کە لەناکاو لە پشت سەرمەوە دەنگێکم 20 ئەم دەنگە جۆرێکی سەیر بوو. ناتوانم باسی بکەم کە ئێوە جوان تێبگەن. هیچ کات لە شەوێکی تاریک و ئەنگوستە چاو لە باخێکی گەورە و چۆڵدا بە ڕێگادا ڕۆیشتوون، کاتێک مرۆڤ دەڕواتە پێش هەست دەکات کەسێک بە دوایەوێتی و کە دەگەڕێتەوە کەس نابینێت؟ دەنگێک نە لە دەنگی پێ و نە لە دەنگی قسەکردن و نە لە دەنگی هیچ شتێکی تر دەچێت، بەڵام هەرچی هەیە مرۆڤ تێدەگەیەنێت کە کەسێک بە دواوەیەتی. بە خێرایی ئاوڕم دایەوە و سەیری دواوەم کرد، بەڵام کەسێک یان شتێک نەبینرا. دووبارە درێژەم بە ڕێپێوانەکەم دا و بەڵام ئەم جارە هەم ئاگام لە بەرپێی خۆم بوو هەم گوێم لە دەنگەکانی تر گرتبوو. چەند هەنگاوێک ئەولاتر ئەو دەنگە بیسترایەوە. ئەم جارەیان بە شێوەیەک بوو کە کەسێک لەسەر لقەکان پەڕییە سەر گیا وشکەکانی سەر زەوی و ئەوەندە نزیک بوو کە دەنگی هەناسەشیم 20. جێگەی گومانم نەبوو. میلم هێنایەوە و گەڕامەوە، بەڵام هیچ شتێک نەدەبینرا. دووبارە بێدەنگی قورسایی خستە سەر هەموو شوێنێک و تەنانەت بایش نەبوو کە گەڵای دارەکان تەکان بدات. ئەم ئەندێشەم لا دروست بوو کە ڕەنگە ڕادەی ترس و خەیاڵ گومانی لا دروست کردووم، لە ڕاستیدا هیچ کەس بەدوامەوە نییە. دووبارە سەیری دەوروبەرم کرد بێ ئەوەی لە شوێنەکەی خۆم بجوڵێم. ناو لق و پشت دارەکانم لە چاو گوزەراند و ورد بوومەوە کە جوان سەیری هەموو شوێنێک بکەم. چونکە هەموو شوێنێکم بە ئارام و بێدەنگ بینی، تا ڕادەیەک خەیاڵم ئاسوودە بوو. بڕیارم دا درێژە بە ڕۆیشتن و گەڕان بە دوای یوری و موناکدا بدەم. لەسەر ئەم بڕیارە گەڕامەوە، بەڵام هێشتا دوو هەنگاو نەڕۆیشتبووم کە لەناکاو شتێکی قورس وەک کێوێکی مەزن بەر سەرم کەوت و دنیای لەبەر چاومدا تاریک کرد. هەوڵم دا هاوسەنگی خۆم بپارێزم، بەڵام لەو کاتەی سەرم گێژی دەخوارد و دنیا لەبەر چاوم لێڵ ببوو، هەستم کرد تاقمێک لە دارەکان دەپەڕنە خوار و هەلهەلە لێ دەدەن. لە هەمان کاتیشدا هەوڵم دەدا چەکەکەم لە دەست نەدەم، ئەگەر کاتێک بمتوانیایە گیانی خۆم ڕزگار بکەم بە یارمەتی ئەو سیلاحە بوو. کەواتە ئەگەر سیلاحەکەم لە دەست دەڕۆیشت هەموو شتێک تەواو دەبوو. کەسێک خۆی خستە سەر من و یەکی تر ملی گرتم و بای دا. یەکێکی تر بە مشت کێشای بە سکمدا و یەکێکی تر قاچی ڕاکێشام و دواتر نەمزانی چی بوو. جەنگەڵ وەک شەوی ڕەش بە خێرایی بە دەوری سەرمدا دەسووڕا. بەو حاڵە کەم کەم چاوەکانم هاتە یەک و لەگەڵ هەموو خۆڕاگرییەک کە لە بەرامبەر بێهۆشیدا دەمکرد، نەمتوانی خۆم ڕابگرم و لە ئەنجامدا بێهۆش بووم. دیار نەبوو چی بووە و چیم بەسەر هاتووە و لە یوری و موناکیش کەمترین هەواڵێکم نەبوو. ئیرادی کار لەوەدا بوو ئەگەر منیان بکوشتایە ئەوان تا ماوەیەک سەرگەردان دەبوون. موناک داماو دەبوو، چونکە نەیدەتوانی بگەڕێتەوە بۆ هۆز و نەیدەتوانی لەگەڵ یوریدا بژی. نەمزانی چەند کاتژمێر یان چەند ڕۆژ تێپەڕی. وردە وردە هاتمە هۆش. یەکەم شت کە هەستم پێکرد ئەوە بوو کە تینووم بوو. لێوەکانم وشک ببوو. قوڕگم دەسووتا و دەدوت لەناو سنگما زۆپایەکی پڕ ئاگریان داناوە. نەمدەزانی لە کوێم. پێڵوەکانم کردەوە و بۆ هەستان تەکانێکم بە خۆم دا. بەڵام زانیم دەستەکانم لە دواوە بەستراونەتەوە و تەنیا بەری پێم لەسەر زەویدایە. چەند خولەک لەم حاڵەدا مامەوە، زەختم لە خۆم کرد تا ڕابردوو بیر بێنمەوە. کەمێکی تر چاوەکانم کردەوە و کاتێک بە دژواری سەرم بەرز کردەوە، موناک و یوریم لای خۆم بینی. ئەوانیان وەک من بە دارەوە بەستبوو. یوری کە زانی هاتوومەتە هۆش وتی، ئێمەیان گرتووە. پرسیم، لە کوێین؟ لە هۆزی ئامازۆن. گوێگرانی خۆشەویست لێرەدا هاتینە کۆتایی خوێندنەوەی بەرگی یەکەم. لە ڕۆمانی شەش ساڵ لە ناو ژنە وەحشییەکانی ئامازۆن. هاوڕێمان بن بۆ خوێندنەوەی بەرگی دووەم تا هەمووان پێکەوە. لەگەڵ کۆمەڵناس و یوری یاوەری گەشتەکەمان لە ناو جەنگەڵەکانی ئامازۆن بە کۆتا بێنین. ڕێز و خۆشەویستی ئێمە، سۆران جەمال و. نەرمین عەبدوڵڵا. قبوڵ بکەن.